ستیڤن هۆکینگ، وەڵامە کورتەکان بۆ پرسیارە گەورەکان. حوسێن حوسێنی کردوێتی بە کوردی. ئەم بەرهەمە بەرهەمی ناوەندی غەزەلنووسە، زنجیرە کتێبی زانستی، کتێبی 22. پێشکەش بە یادی کاوەی ئازیزم، کە ژیانی تایبەتی و بەدواداچوونی بۆ ژیانی هاوکینگ هۆکاری وەرگێڕانی کتێبەکانی بۆ سەر زمانی کوردی بوو. وتەیەک لە وەشانکارەوە. ستیڤن هاوکینگ بەردەوام پرسیاری لەسەر بیرکردنەوە سەبارەت بە پرسیارە گەورەکانی زاناکانی سەردەم، سەرمایەگوزارانی تەکنەلۆژیا، ڕوخسارە سەرەکیەکانی بازرگانی، ڕێبەرانی سیاسی و کەرتی گشتی لێدەکرا. ستیڤن ئارشیفێکی زۆری ئەم وەڵامانەی پاراستبوو، کە لە شێوەی وتاردان و چاوپێکەوتن و وتاری نووسین بوو. ئەم کتێبە بە پێی ئەو ئەرشیفە ئامادە کراوە و بە هاوکاری هاوڕێ ئەکادیمییەکانی، خانەوادەکەی و بونیادی میراتی ستیڤن هۆکینگ تەواو کراوە. ڕێژەیەک لە سوودەکەی دەڕوات بۆ ئەنجوومەنی نەخۆشی مۆتۆری هەستەدەمار و بونیادی ستیڤن هۆکینگ. پێشەکی، ئیدی ڕێدمان. یەکەم جار کە چاوم بە ستیڤن هۆکینگ کەوت، کەوتمە ژێر کاریگەریی توانا سەروو ئاسایەکەی و ناسکییەکەی. سەیرکردنە بە ئیرادەکەی ناو چاوەکانی لەگەڵ جەستە بێجووڵەکەی لە کاتی توێژینەوەکەمەوە بۆ من ئاشنا بوون. بەم دواییانە هەڵبژێردرابووم ڕۆڵی ستیڤن هۆکینگ لە فیلمی تیۆرییەک بۆ هەموو شتدا بگێڕم و چەندین مانگ خەریکی لێکۆڵینەوە لە کارەکانی و سرووشتی نەتواییەکەی بووم. بۆ ئەو مەبەستەی تێبگەم چۆن جەستەم بۆ دەربڕینی پێشوەچوونی نەخۆشی مۆتۆری هەستە دەمار لەگەڵ کاتدا بەکار بهێنم، لەگەڵ ئەوەشدا کاتێک سەرەنجام ستیڤنم بینی، ئەو هێمایە، ئەو زانایەی کە مەوهەبەی بەرزی هەیە، کەسێک کە پەیوەندییەکانی بە ڕێگەی دەنگێکی کۆمپیوتەری و جووتێک برۆی دەربڕی زۆر جیاوازەوەیە، تووشی شۆک بووم. من لە بێدەنگیدا بێتاقەت دەبم و زۆر قسە دەکەم، لە کاتێکدا ستیڤن بە تەواوی لە هێزی بێدەنگی تێگەیشتووە، هێزێک کە هەست دەکەیت بە وردی لە ژێر چاودێریدای. بە پەلەپڕوزە دەستم کرد بە قسەکردن کە چۆن ڕۆژی لەدایکبوونمان تەنها چەند ڕۆژ جیاوازە و ئێمە دەکەوینە یەک بورجەوە. دوای چەند خولەکێک ستیڤن وەڵامی دایەوە، من ئەستێرەناسم. ئەستێرەگەر، بورج خوێن نیم. ئەو هەروەها جەختی کردەوە وشەی پڕۆفیسۆر بەکار نەهێنم و تەنها بڵێم ستیڤن. من وتبووم. هەلی ئەوەی ڕۆڵی ستیڤن بگێڕم هەلێکی بێوێنە بوو. من ڕۆڵەکەیم بەپێی دوو سروشتی بوو، یەکێک سەرکەوتنی لە کارە زانستیەکەی و ئەویتر جەنگەکەی بە دژی مۆتۆری هەستەدەمار، کە لە تەمەنی سەرەتای بیستەکانەوە دەستی پێکردبوو. ئەو تاقانە، ئاڵۆز، چیرۆکێک پڕ لە دەوڵەمەندی هەوڵی مرۆڤ، ژیانی خانەوادەیی، سەرکەوتنی ئەکادیمی گەورە و جەسوورێکی تەواو بۆ زاڵبوون بەسەر هەموو بەربەستەکاندا بوو. هاوکات کە دەمانویست وێنەی ئیلهامی بکێشین، دەشمانویست دلێرییەکەیان و ڕێگرییەکانی ژیانی ستیڤن کە لەلایەن خۆیەوە و ئەوانەی کە گرنگییان پێدەدا پیشان بدەین. پۆرترەی ئەو لایەنانەی ژیانی هاوکینگیش گرنگ بوو کە شەومەنێکی تەواو بوو. لە پیشاندانەکاندا من لە کۆتاییدا سێ وێنەم هەیە کە بۆی گەڕاومەتەوە. یەکێک ئاینشتاین بە زمانە دەرهێنراوەکەیەوە کە ئەویش هاوشێوەی هاوکینگ مەجلیس خۆش بوو، ئەوی تر جۆکەرێکە لەناو کۆمەڵێک کاردا، ئەوەیان کە بووکە شووشە هەڵدەسوڕێنێت، چونکە من هەست دەکەم ستیڤن هەمیشە خەڵک لەناو لەپی دەستیدا بووە. سێهەمی جەیمس دین بوو، ئەویشم لەودا بینی، درەوشاوە و شادی بەخش. گەورەترین فشار لە گێڕانی ڕۆڵی کەسێکی زیندوودا بریتییە لەوەی تۆ لەلایەن ئەو کەسەی ژیانی بەرجەستە دەکەی داوەری دەکرێیت. لەم بارەی ستیڤندا داوەریکردنەکە هەروەها لەلایەن خانەوادەکەشیەوە بوو، کە لە کاتی ئامادەبوونم بۆ فیلمەکە زۆر بەخشندە بوون. پێش ئەوەی ستیڤن بچێت بۆ سینەما پێی وتم. من پێت دەڵێم بیر لە چی دەکەمەوە، باش یا ئەوی تر. من پێم وابوو ئەگەر ئەوی تر بوو لەوانەیە ئەو تەنها بەڵێ ئەوی تر و لەناو وردەکاری ڕەخنەکردندا بەجێم بهێڵێت. بەو پەڕی بەخشندەیی ستیڤن وتی چێژی لە فیلمەکە بینیوە. ئەو لەگەڵ فیلمەکەدا ڕۆشت، بەڵام هەروەها دۆستانە باسی کرد کە پێی وابووە دەبێت فیزیای زیاتر و هەستی کەمتر تێدابێت. مومکین نەبوو موناقەشەی لەگەڵدا بکرێت. لە کاتی تیۆریەکەی هەموو شتەوە پەیوەندیم لەگەڵ خانەوادەی هاوکینگ بەردەوام بوو. داوام لێکرا وتەیەک لە ناشتنی ستیڤندا پێشکەش بکەم. زۆر خەمهێنەر بوو، بەڵام ڕۆژێکی درەوشاوە بوو، پڕ لە عەشق و یادەوەری خۆش و ڕەنگدانەوەکانی لەسەر ئەو مرۆڤە دلێرانەی جیهانیان لە زانستدا پێشڕەوی کردووە و هەوڵەکانی بۆ ئەوەی خەڵکانی نەتوان جەستەیی ددانیان پێدابنرێ و هەلی تایبەتیان پێبدرێ بۆ ئەوەی گەشە بکەن. ئێمە بەڕاستی زهنێکی جوانمان لە کیس چوو، زانایەکی سەرسوڕهێنەر و پیاوێکی خۆشڕوو. من هەرگیز چێژی دیداریم لە بیر ناچێت. بەڵام وەک خانەوادەکەی لە کاتی مردنی ستیڤندا وتیان، کارەکەی و میراتەکەی دەمێنێتەوە. هەرچەند زۆر ناخۆشە. بەڵام زۆر خۆشحاڵم کە من ئەم کۆمەڵە نووسینەی ستیڤن لەسەر بابەتی جیاواز و سەرنجڕاکێش بە ئێوە دەناسێنم. پێم خۆشە چێژ لە نووسینەکانی ببینن و وەک باراک ئۆباما وتی، هیوادارم ستیڤن لەناو ئەستێرەکاندا خۆش بژیت. خۆشەویستیم بۆ ئێوە، ئیدی. پێشەکییەک، پڕۆفیسۆر کیپ سۆرن. یەکەم جار هاوکینگم لە جوولایی 1965 لە ئینگلتەرا و لە لەندەن و لە کۆنفراسێک سەبارەت بە ڕێژەیی گشتی و کێشکردن بینی. ستیڤن لە ناوەڕاستی خوێندنی دکتۆراکەی لە زانکۆی کەمبریج بوو. من تازە لە زانکۆی پرینسس تەواوم کردبوو. دەنگۆ لە هۆڵەکانی کۆنفرانسدا هەبوو کە ستیڤن ئارگیومێنتێکی نایابی هەیە کە گەردوونەکەی ئێمە دەبێت لە کاتێکی سنوورداری ڕابردوودا لەدایک بووبێت و ناکرێت تەمەنی بێکۆتایی بێت. هەر بۆیە من لەناو هۆڵێکی 40 کەسیدا ترنجابوومە ناو 100 کەس بۆ ئەوەی گوێ لە ستیڤن بگرم. ئەو بە گۆچانێکەوە دەڕۆشت و دەنگەکەی تۆزێک پچڕ پچڕ بوو. هێشتا تەنها نیوەی نیشانەکانی نەخۆشی مۆتۆری دەمارەخانەکەی دەرکەوتبوو، کە دوو ساڵ پێشتر دەستنیشان کرابوو. بە ڕوونی دیار بوو زهنی هیچ کاریگەری لەسەر دانەنرابوو. بەڵگەکەی بەند بوو لەسەر هاوکێشەکانی ڕێژەیی گشتی ئاینشتاین و بینینەکانی ئەستێرەناسەکان کە گەردوون دەکشێت و هەندێک گریمانەی کەمی بەکاردەهێنا کە زۆر لە ڕاست دەچوون و هەندێک تەکنیکی ماتماتیکی نوێی بەکاردەهێنا کە لەو دواییەدا ڕۆجێر پینرۆز بەدەستی هێنابوو. بە لێکدانی هەموو ئەمانە بە ڕێگەگەلێک کە زۆر زیرەکانە و بەهێز و دڵنیاکەر بوو، ستیڤن گەیشتبوو بەو ئەنجامە، گەردوونی ئێمە دەبێت لە هەندێک سەرچاوەی دۆخی تەراییەوە بە نزیکەیی دە ملیار ساڵ لەوە پێش دەستی پێکردبێت. لە دەیەی دواتردا، ستیڤن و ڕۆجێر تواناکەی خۆیان کۆکردەوە، هەوڵیان دەدا بە شێوەیەکی زۆر دڵنیاکەرتر بیسەلمێنن کە لە ناخی هەر کونەڕەشێکدا خاڵێکی تەرایی هەیە کە کات تێیدا کۆتایی دێت. وتارەکەی هاوکینگ ساڵی 1965 زۆر کاریگەری لەسەر دانام، نە تەنیا بەهۆی ئارگیومێنت و ئەنجامەکانیەوە، بەڵکو زۆر گرنگتر بەهۆی ڕۆشنگەری و خەلاقیەتەکەشیەوە، هەر بۆیە هێنامە ئەم لاوە و سەعاتێک بە تایبەتی قسەم لەگەڵی کرد. ئەمە سەرەتای هاوڕێیەتی بە درێژایی تەمەن بوو. هاوڕێیەتیەک کە بەند بوو نەک تەنها لەسەر حەزی هاوبەشی زانستی، بەڵکو بەندیش بوو لەسەر دۆستێتیەکی دوولایەنەی زۆر و توانایی بەرچاو لە لێکتێگەیشتن وەک مرۆڤ. زۆر زوو ئێمە زیاتر سەبارەت بە ژیانمان قسەمان دەکرد، عەشقەکانمان و تەنانەت زیاتر لە زانست باسی مەرگمان دەکرد. بەهەرحاڵ زانستەکەمان زیاتر لە هەموو شتێک پێکەوەی ڕاگرتبووین. لە سێپتەمبەری 1973 دا ستیڤن و خێزانەکەیم جانی لەگەڵ خۆم برد بۆ مۆسکۆ لە ڕووسیا. لە ساڵی 1968 ەوە سەرەڕای توندی جەنگی سارد، من مانگێک یان زیاتر لە مۆسکۆ دەمامەوە و بەشداریم لە توێژینەوە لەگەڵ گرووپێکدا دەکرد کە لەلایەن یاکۆڤ بۆرسۆڤیچ زیدلۆڤیچ ڕێبەرایەتی دەکرا. زیدلۆڤیچ ئەستێرەناسێکی پلەیەک بوو، هەروەها بە یەکێک لە باوکانی بۆمبی هایدرۆجینی سۆڤیەت هەژمار دەکرا. بەهۆی نهێنییە ناوکییەکانەوە گەشتی بۆ ئەوروپای خۆرئاوا یان ئەمریکای لێ قەدەغە کرابوو. گەنگەشەی گەرمی لەگەڵ ستیڤن هەبوو. ئەو نەیتوانیبوو بێت بۆ لای ستیڤن، بۆیە ئێمە چووین بۆ لای ئەو. لە مۆسکۆ ستیڤن زیدلۆڤیچ و سەدان زانای تری بە تێڕوانینەکانی حەیرانی خۆی کردبوو، لە گەڕانەوەدا یەک یان دوو شت لە زیدلۆڤیچەوە فێر بوو. ئەوەی لە هەمووی زۆرتر لە بیردا ماوەتەوە دوانیوەڕۆیەک بوو کە ستیڤن و من لەگەڵ زیدلۆڤیچ و قوتابیە دکتۆراکەی ئالیکسی ستراوبینسکی لە ژوورەکەی ستیڤن لە هۆتێل لە ڕووسیا کۆبووینەوە. زیدلۆڤیچ بە شێوەی شهودی شرۆڤەیەکی دۆزینەوەیەکی گرنگی خۆیانی دەکرد و ستارۆبینسکی بە ڕێگەی ماتماتیکی شەرحی دەکرد. بۆ دروستبوونی خولانەوەی کونەڕەش وزە پێویستە. ئێمە پێشتر ئەوەمان دەزانی. کونەڕەشێک کە ئەوان باسیان دەکرد، دەکرا وزەی خولانەوەکە بۆ دروستکردنی تەنۆلکە بەکاربهێنێت و تەنۆلکەکان بە هەڵگرتنی وزەی خولانەوە دوور دەکەوتنەوە. ئەمە نوێ و سەرسوڕهێنەر بوو، بەڵام نەک زۆر سەرسوڕهێنەر. کاتێک تەنێک جوڵە وزەی هەیە، بە شێوەی باو سروشت ڕێگەیەک دەدۆزێتەوە لێی وەرگرێتەوە. ئێمە پێشتر ڕێگاکانی ترمان بۆ لێسەندنی وزەی خولانەوە لە کونە ڕەشێکەوە دەزانی. ئەمە ڕێگەیەکی نوێ بوو، هەڵبەت ڕێگەیەکی چاوەڕوان نەکراو. گفتوگۆی پڕ بەهای وەکو ئەمە دەکرا ئاڕاستەی نوێی بیرکردنەوە دروست بکات. بێگومان ئەمە ئەرکی ستیڤن بوو. ئەو بە باشی بۆ ماوەی چەند مانگ بیری لە دۆزینەوەی زیدلۆڤیچ سترانوبیسکی دەکردەوە. هەنێ جار لەم ئاڕاستەوە سەیری دەکرد و هەنێ جاریش لەو ئاڕاستەی ترەوە. تاوەکو ڕۆژێک بیرۆکەیەکی بەڕاستی شۆڕشگێڕانە گەیشت بە زیهنی. دوای ئەوەی کونەڕەشێک لە خولانەوە دەوەستێت، هێشتا کونەکە دەکرێت تەنۆلکە دەربدات وەکو خۆر، بەڵام نەک بە گەرمی خۆر، تەنها تۆزێک گەرم. هەرچی کونەڕەشەکە قورستر بێت، پلەی گەرمییەکەی نزمترە. کونەیەک بە گەورەیی خۆر پلەی گەرمییەکەی OOOOOOO شەش پلەی کلڤن لە سەروو سفری ڕەهاییەوەیە. ئەو فێرمولەی ئەمەی پێ حیساب کراوە ئێستا لە سەر کێڵی قەبرەکەی لە ویستمنستەر ئابی لە لەندەن هەڵکەنراوە کە لەوێ لە نێوان ئیسحاق نیوتن و چارلز دارویندا خەوتووە. ئەم پلەی گەرمییەی هۆکینگ بۆ کونەڕەشێک و تیشکدانەوەی هۆکینگ بەو جۆرەی کە ناوی دەبرێن بەڕاستی شۆڕشگێڕانە بوو. لەوانەیە شۆڕشگێڕانەترین تیۆری فیزیا لە نیوەی دووەمی سەدەی بیستەمدا بێت. ئەوان دیدی ئێمەیان بۆ پەیوەندی قووڵی نێوان ڕێژەیی گشتی کونەڕەشەکان و سێرمۆداینامیک فیزیای گەرمایی و فیزیای کوانتەم خەڵقی ئەو تەنۆلکانەی کە پێشتر نەبوون کردەوە. بۆ نموونە، ئەوان ڕێبەرایەتی ستیڤنیان کرد بگات بەو سەلماندنەی کە کونەڕەش ئەنترۆپی هەیە، کە واتای ئەوەیە لە شوێنێک لە دەرەوە یان دەوروبەری کونەڕەش هەڕەمەکیەتییەکی زۆر هەیە. ئەو پیشانی دا کە بڕی ئەنترۆپی، لۆگاریتمی بڕی هەڕەمەکیەتی کونەڕەش، گرێدراوە بە ڕووی ڕووبەری کونەڕەشەکەوە. فێرمولەی. بۆ ئەنترۆپی لەسەر بەردی بیرەوەری ستیڤن لە کۆلێژی گانڤیل و کەیوز لە کامبریج، شوێنێک کە کاری لێدەکرد، هەڵکەنراوە. بۆ ماوەی 45 ساڵ ستیڤن و سەدان فیزیایی تر لە گێرمەکێشەی تێگەیشتنی وردی سروشتی هەڕەمەکی کونەڕەشێکدا بوون. ئەمە پرسیارێکە بەردەوامی دەدات بە دروستبوونی تێڕوانینی نوێ سەبارەت بە یەکگرتنی نێوان تیۆری کوانتەم و ڕێژەیی گشتی. کە دەربارەی یاسا زۆر کەم ناسراوەکانی کێشکردنی کوانتەمییە. لە پاییزی ساڵی 1974 دا ستیڤن، قوتابییە دکتۆراکانی و خێزانەکەیم، هاوسەرەکەی جانی و دوو مناڵەکەیان ڕۆبێرت و لوسی بۆ ماوەی یەک ساڵ هێنا بۆ پاسادانای کالیفۆرنیا. هەر بۆیە ئەو و قوتابییەکانی توانیان بەشدارییەکی باش بکەن لە ژیانی هزریی زانکۆکەم، واتە کاڵچو بۆ ماوەیەکی کاتی لەگەڵ گروپە توێژینەوەکەی مندا تێکەڵ بوون. لە لوتکەی ئەو کاتەی کە دوایی ناونرا سەردەمی زێڕینی توێژینەوە لەسەر کونەڕەش کە ساڵێکی شکۆدار بوو، لەو ساڵەدا ستیڤن و قوتابییەکانی، منیش تا ڕادەیەک، تەقەلام دەکرد لە کونەڕەش بە شێوەیەکی قووڵتر تێبگەین. بەڵام بوونی ستیڤن و ڕێبەرایەتیەکەی لە گروپە توێژینەوە تێکەڵبووەکەمان لەسەر کونەڕەش و ئەو سەربەستییەی دامێ کە ئاڕاستەی نوێ بەرەو پێشەوە ببەم کە بۆ چەندین ساڵ تێیدا نخرۆ بووم، شەپۆلەکانی کێشکردن. تەنها دوو جۆر شەپۆل هەن کە دەکرێ بە پانتایی گەردوون بڵاو بنەوە و زانیاریمان سەبارەت بە شتە دوورەکان بۆ بێنن، شەپۆلە کارموگناتیزیەکان وەک ڕووناکی تیشکی ئێکس، تیشکی گاما، مایکرۆشەپۆل، شەپۆلی ڕادیۆیی و. شەپۆلەکانی کێشکردن. شەپۆلی کارۆموگناتیزی پێکهاتووە لە لەرینەوەی هێزەکانی موگناتیز و کارەبا کە بە خێرایی ڕووناکی گەشت دەکەن. کاتێک ئەوان دەکەون لە تەنۆلکەی بارگاوی وەک ئەلیکترۆن لە ناو ئالێری ڕادیۆ یان تیڤی، تەنۆلکە بۆ پاش و پێش دەجوڵێنن. گۆڕینی شوێنی تەنۆلکەکە ئەو زانیارییەیە کە شەپۆلەکە هەڵیگرتووە. ئەو زانیارییەیە دەکرێ دوایی بەهێز و تێر بکرێ و بگات بە بڵندگۆ یان شاشەی تیڤی و خەڵک تێبگەن. بەپێی ئانیشتاین شەپۆلەکانی کێشکردن بریتین لە لوولبوونی فەزا، لەرینەوە بەهۆی پانبوونەوە و گوشرانی فەزا. ساڵی 1972 ڕاینەر ویس لە ئینستیتۆی ماسۆچێست بۆ تەکنەلۆژیا هەستەوەرێکی شەپۆلی کێشکردنی دیزاین کرد کە لەودا ئاوێنەکان لە گۆشە و کۆتایەکانی لاقی بۆرییەکی شێوە ئێڵ هەڵواسرابوو بە درێژی لاقەکە بەهۆی گوشرانی فەزاوە بەرەو لاقەکەی تر پاڵیان بەیەکەوە دەنا. ڕای پێشنیازی کرد گورزەکانی لەیزەر بۆ پێوانی شێوازی لەرینەوەی ئەم گوشران و پانبوونەوە بەکاربهێندرێت. لەیزەری ڕووناکی دەکرێت زانیاری شەپۆلە کێشکردنەکە وەربگرێت و سیگناڵەکە بەهێز و تێر بکرێت و بنێررێتە ناو کۆمپیوتەر بۆ ئەوەی مرۆڤ تێی بگات. لێکۆڵینەوە لەسەر لێکۆڵینەوە لەسەر گەردوون بە تەلیسکۆپی کارۆموگناتیزی، ئەستێرەناسی کارۆموگناتیزی، یەکەم جار بەهۆی گالیلۆوە دەستی پێکرد. ئەویش کاتێک بوو کە تەلیسکۆپێکی ئۆپتیکی ڕووناکی بچووک دروست کرد و ڕووی کردە موشتەری و چوار مانگە هەرە گەورەکەی موشتەریی پێ دۆزییەوە. لە ماوەی 400 ساڵ دوای ئەوە ئەستێرەناسی کارۆموگناتیزی بە تەواوی شۆڕشی بەسەر بیرکردنەوەمان سەبارەت بە گەردوون هێنا. ساڵی 1972 من و قوتابییەکانم بیرمان لەوە کردەوە چۆن دەکرێ بە ڕێگەی شەپۆلە کێشکردنییەکان لێکۆڵینەوە لە گەردوون بکەین. ئێمە دەستمان کرد بە پەرەپێدانی دیدگایەک سەبارەت بە ئەستێرەناسی شەپۆلی کێشکردنی، چونکە شەپۆلە کێشکردنییەکان فۆرمێکە لە لوولکردنی فەزا. هەرە بەهێزەکەیان بەهۆی ئەو تەنانەوە دروست دەبن کە خۆیان بە تەواوەتی یان بە شێوەی بەشەکی لە دروستبوونی فەزاکە دروست بوون، مانای ئەو قسە بە تایبەتی کونە ڕەشەکانە. ئێمە گەیشتین بەو ئەنجامەی شەپۆلەکانی کێشکردن ئامرازی ئایدیاڵ بۆ پشکنین و هەڵسەنگاندنی بیرۆکەکانی ستیڤن هاوکینگ سەبارەت بە کونە ڕەشەکانە. بە گشتیتر، وا دەردەکەوت بە شێوەی بنچینەیی زۆر جیاوازن لە شەپۆلە کارۆموگناتیزییەکان، کە بە نزیکەیی گەرانتی کرابوو کە شۆڕشێکی نوێ لە تێگەیشتنمان لە گەردوون دەخوڵقێنن، کە دەکرێ بەراورد بکرێ بە شۆڕشە بەرفراوانەکەی کارۆموگناتیزی کە لە گالیلۆوە دەستی پێکرد. ئەگەر ئەم شەپۆلە لە لاوازانە بکرێ دەربخرێن و چاودێری بکرێن، بەڵام ئەم ئەگەرە زۆر گەورە بوو. ئێمە بەراوردمان کرد ئەو شەپۆلە کێشکردنانەی زەویان گەمارۆ داوە زۆر لاوازترن لەوەی بتوانێت ئاوێنەکانی کۆتایی ئامێرە شێوە ئێڵەکەی ڕای وەی زیاتر لە یەک لەسەر سەی تیرەی پرۆتۆنێک بەرەو دوا پێ بکات کە واتای یەک لەسەر 10 ملیۆنی قەبارەی ئەتۆمێکە تەنانەت ئەگەر ئاوێنەکان لە یەکتر چەندین کیلۆمەتر دوور بن. تەنگەژەکانی پێوانی وەها جووڵەیەکی بچووک زۆر گەورە بوو. هەر بۆیە لە ماوەی ساڵە شکۆدارەکەدا لەگەڵ ستیڤن و گرووپە توێژینەوە تێکەڵەکانمان لە کاڵچ، من زۆرتری کاتەکەم خەریکی پشکنینی دوورنمایەک بووم بۆ سەرکەوتنی شەپۆلە کارەموگناتیزیەکان. ستیڤن لەم بارەدا سوودمەند بوو. چەند ساڵ دواتر ئەو و قوتابیەکەی، گاری گیبسۆن، هەستەوەرێکی شەپۆلی کێشکردنی تایبەت بە خۆیانی دیزاین کرد کە هەرگیز دروست نەکرا. بە ماوەیەکی کورت دوای ئەوەی ستیڤن گەڕایەوە بۆ کامبریج، دوای یەک شەوی بە تەواوەتی پڕ لە گەنگەشەی چڕ لەگەڵ ڕای وەیس لە ژووری هۆتێلەکەی ڕای لە واشینگتۆن، پشکنینەکانم گەیشت بە ئەنجام. من دڵنیابووم کە دیمەنەکان بۆ سەرکەوتن بە ڕادەی پێویست گەورە و هیوابەخشە کە کارەکانی ترم وەلا بنێم و توێژینەوەی قوتابیەکانی داهاتووم بۆ یارمەتیدانی ڕای و تاقیکارەکانی تر بێت بۆ ئەوەی لە بینینی شەپۆلی کێشکردندا سەرکەوتوو بن. ئەوی تری وەک دەگوترێت مێژووە. لە 14 ی سێپتامبەری 2015 دا، هەستەوەرەکانی شەپۆلی کێشکردنی لیگۆ کە لەلایەن پڕۆژەیەکی 1000 کەسییەوە بنیادنرا و ڕای و من و ڕوناڵد دریڤەر پێکەوە دامانهێنا و باری باریش کۆی کردبووە و ڕێکی خستبوو و ڕێبەرایەتی دەکرد، یەکەم شەپۆلەکانی کێشکردنی تۆمار کرد. بە بەراوردی شێوازی شەپۆلەکە لەگەڵ پێشبینیەکانی هاوشێوەسازی کۆمپیوتەری، تێمەکەمان گەیشت بەو ئەنجامەی کە شەپۆلی دروستبوو کاتێک دروست بووە کە دوو کونە ڕەش لە مەودای دووری 1.3 ملیار ساڵی ڕووناکی لە زەویەوە بەریەک کەوتوون. ئەمە سەرەتای ئەستێرەناسی شەپۆلی کێشکردنی بوو. تیمەکەی ئێمە ئەو ئەنجامەی بۆ شەپۆلەکانی کێشکردن دەستکەوت کە گالیلۆ بۆ شەپۆلە کارۆموگناتیزیەکان پێی گەیشتبوو. من دڵنیام لە دەیەکانی داهاتوودا، نەوەی دوایی ئەستێرەناسەکانی شەپۆلەکانی کێشکردن، ئەم شەپۆلانە نەک تەنها بۆ هەڵسەنگاندنی یاسا فیزیایەکانی کونەڕەشی هاوکینگ، بەڵکو بۆ دەرخستن و چاودێری شەپۆلەکانی کێشکردن لە خاڵی تەرایی لەدایکبوونی گەردوون و بەم ڕێگەیە بۆ هەڵسەنگاندنی ئایدیای ستیڤن و ئەوانی تر سەبارەت بە چۆنیەتی هاتنەئارای گەردوون بەکاردەهێنن. لە مەودای ساڵە شکۆدارەکەی 1974 بۆ 1975، لە کاتێکدا من بە دوودڵی خەریکی شەپۆلەکانی کێشکردن بووم و ستیڤن ڕێبەرایەتی گروپە تێکەڵبووەکەمانی سەبارەت بە توێژینەوە لەسەر کونە ڕەشەکان دەکرد، ستیڤن ئایدیایەکی تەنانەت زۆر شۆڕشگێڕانەتری لە تیشکدانەوەی هۆکینگ هەبوو. ئەو سەلماندنێکی سەرنجڕاکێش و بە نزیکەیی قورس و قایمی پێشکەش کرد. کاتێک کە کونەڕەش دروست دەبێت و لە کۆتاییدا بەهۆی تیشکدانەوەوە بە تەواوەتی دەبێت بە هەڵم، زانیارییەک کە چووەتە ناو کونەڕەشەکەوە جارێکی تر ناکرێت بێتە دەرەوە، زانیاری بە تەواوەتی لە کیس دەچێت. ئەمە تێڕوانینێکی شۆڕشگێڕانە بوو، چونکە یاساکانی فیزیا بە زەقی جەخت دەکەنەوە کە زانیاری هەرگیز بە تەواوەتی لەناو ناچێ. هەر بۆیە ئەگەر ستیڤن ڕاست بێت کونەڕەش زۆرترینی یاسا بنچینەیەکانی میکانیکی کوانتەم پێشێل دەکات. ئەمە چۆن دەبێت؟ بە هەڵمبوونی کونەڕەش تێکەڵەیەک لە یاساکانی میکانیکی کوانتەمی و ڕێژەیەکی گشتی فەرمانڕەوایی لەسەر یەک دەکەن کە پێی دەگوترێت یاساکانی کێشکردنی کوانتەمی. هەر بۆیە ستیڤن بەڵگەی دەهێنایەوە کە زەواجی ئاگراوەیی و ڕێژەیی و فیزیای کوانتەم دەبێت بگات بە تیاچوونی زانیاری. زۆربەی فیزیایەکانی تیۆری ڕقیان لەم ئەنجامگیرییە بوو، بە توندی گومانیان هەبوو. هەر بۆیە بۆ ماوەی 44 ساڵ دوژمنایەتی ئەو شتەیان دەکرد کە ناوی مەتەڵی پارادۆکس لە کیسچوونی زانیاری لێنرابوو. ئەمە جەنگێکە کە ئەرزشی هەوڵدانی هەیە و بەرەڕووی ئەوانە دەبێتەوە کە دەچنە ناو ئەم بوارەوە، چونکە ئەم مەتەڵە کلیلێکی بەهێزە بۆ تێگەیشتن لە یاساکانی کێشکردنی کوانتەمی. ستیڤن خۆی ساڵی 2003 ڕێگەیەکی دۆزیەوە کە پیشانی دەدا زانیاری لەوانەیە لە کاتی بەهەڵمبوونی کونەڕەشدا دەربپەڕێت، بەڵام ئەمە تیۆریزانەکەی دەمکوت نەکرد. ستیڤن نەیسەلماندبوو کە زانیاری دەردەپەڕێت، هەر بۆیە جەنگەکە درێژەی کێشا. لە وتاری ڕێزلێنانم بۆ ستیڤن لە ناشتنی تەرمەکەی لە ویمینستەر ئابی، من ئەو جەنگەم بەو وشانە وەبیر هێنانەوە. نیوتن وەڵامی ئێمەی دایەوە. هاوکینگ پرسیاری بۆ ئێمە بەجێهێشت و پرسیارەکان بەردەوام دەبن لە شکاندنی ڕچە لە دەیەکانی دواتردا. کاتێک لە کۆتاییدا زاڵ دەبین بەسەر یاساکانی کێشکردنی کوانتەمیدا و بە تەواوەتی لە شێوازی لەدایکبوونی گەردوون تێدەگەین، ئەوکات بەزۆری لەسەر شانی هۆکینگ ڕاوەستاوین. لە کاتێکدا ساڵە شکۆدارەکەی 1974 تەنها سەرەتایەک بوو بۆ گەڕانم بەدوای شەپۆلەکانی کێشکردندا، لە هەمان کاتدا تەنها سەرەتایەک بوو بۆ گەڕانەکانی هاوکین بۆ ئەوەی لە وردەکاریی یاساکانی کێشکردنی کوانتەمی تێبگات. لەو یاسایانەی کە سەبارەت بە هەقیقەتی سروشتی زانیاری کونەڕەش و هەڕەمەکییەت دەدوێن. هەروەها سەبارەت بە سروشتی خاڵی تەرایی لە لەدایکبوونی گەردوونەکان و حەقیقەتی خاڵە تەرایەکانی ناو کونەڕەش قسە دەکەن. حەقیقەتی سروشتی لەدایکبوون و مەرگی کات، ئەمانە پرسیاری گەورەن، زۆر گەورە. من خۆم لە پرسیارە گەورەکان دەدزمەوە. چونکە توانایی، ژیری و متمانە بەخۆبوونی پێویستم نییە لەگەڵیاندا سەروکەللە لێبدەم. ڕێک بە پێچەوانەوە، ستیڤن هەمیشە بەرەو پرسیارە گەورەکان دەچوو، کە ئایا ئەوان بە قووڵی ڕیشەیان لە زانستدایە یان نا. ئەو توانایی، ژیری و متمانە بەخۆبوونی پێویستی هەبوو. ئەم کتێبە کۆکردنەوەی وەڵامەکانە بۆ ئەو پرسیارە گەورانە، وەڵامگەلێک ئەو لە کاتی مردنیدا کاری لەسەر دەکرد. وەڵامەکانی هاوکینگ بۆ شەش لە پرسیارەکان بە قووڵی ڕیشەکەیان لەناو زانستەکەدا هەیە. ئایا خودا هەیە؟ هەموو شتێک چۆن دەستی پێکرد؟ ئایا دەکرێ پێشبینی داهاتوو بکەین؟ لەناو کونە ڕەشەکاندا چی هەیە؟ ئایا گەشتەکات مومکینە؟ چۆن ئایا داهاتوو دەنەخشێنین؟ لێرەدا تۆ دەتوانی گەنگەشەکانی ئەو لە قوڵایی ئەو بابەتانەدا ببینی کە من بە کورتی لە پێشەکیەکەدا باسم کردن و زۆر زیاتریش. وەڵامەکانی ئەو بۆ چوار پرسیارەکەی تری ناکرێ بە زەقی ڕیشەیان لە ناو زانستەکەی ئەودا بێت. ئایا لەسەر زەوی ڕزگارمان دەبێت؟ ئایا ژیانی زیرەکتر لە گەردووندا هەیە؟ ئایا بۆ دەبێت فەزا داگیر بکەین؟ ئایا زیرەکی دەستکرد زیرەکی ئێمە تێدەپەڕێنێت؟ سەرەڕای ئەوەش وەڵامەکانی بە قووڵی ئاستی ژیری و خەلاقیەتەکەی پیشان دەدا کە ئێمە هەر ئەوەی لێ چاوەڕێ دەکەین. من هیوادارم ئێوە وەڵامەکان بە وروژێنەر و ژیرمەندانە ببینن وەکو من بینیم، چێژی لێ ببینن. کیپسۆرن، جوڵایی 2008. ستیڤن هۆکینگ، وەڵامە کورتەکان بۆ پرسیارە گەورەکان. بۆچی ئێمە پرسیاری گەورە دەکەین؟ خەڵک هەمیشە ویستویانە وەڵامی پرسیارە گەورەکان بدرێتەوە. ئێمە لە کوێوە هاتووین؟ گەردوون لە کوێوە دەستی پێکرد؟ واتا و دیزاینی پشت ئەمانە چییە؟ ئایا هیچ کەسێک لە دەرەوەی ئێرە هەیە؟ هەژمارکردنەکانی ئافراندنی ڕابردوو ئێستا وا دەردەکەوێت زۆر کەم پەیوەندیدار و جێگەی بڕوا بێت. ئەوان بەو شتە جۆربەجۆرانەی کە تەنها پێی دەگوترێت خورافە لە فیلمی سەردەمی نوێوە تاوەکو ستار تریک بڵاوبوونەتەوە جێگەی گیراوەتەوە. بەڵام زانستی ڕاستەقینە دەکرێ زۆر سەرنجڕاکێشتر بێت لە زانستی چیرۆکی خەیاڵی و زۆر جێگەی ڕەزامەندیتر بێت. من زانستکارم. زانستکارێک بە شەیدایی قووڵەوە بۆ فیزیا، گەردوونناسی، گەردوون و داهاتووی مرۆڤایەتی. من لەلایەن دایک و باوکمەوە بە کونجکۆڵی بەهێزەوە پەروەردە کراوم و هاوشێوەی باوکم توێژەرم و هەوڵ دەدەم وەڵامی ئەو پرسیارانە بدەمەوە کە زانست لە ئێمەی دەکات. ژیانم بە گەشتکردن بە پانتایی گەردوون و بەناو زێهنمدا تێپەڕاند. بە ڕێگەی فیزیای تیۆری گەڕاوم بەدوای وەڵامی هەندێک لە پرسیارە گەورەکاندا. بەپێی ئەوەی دەمانزانی، لە ساتێکدا پێموابوو دەگەین بە کۆتایی فیزیا، بەڵام ئێستا من پێموایە، دۆزینەوەی سەرسوڕهێنەر بەردەوام دەبێت، زۆر دوای ئەوەش کە من پێی گەیشتووم، وەڵامی زۆر لە پرسیارەکان دەزانین، بەڵام هێشتا نەگەیشتوینەتە کۆتایی. کێشەکە ئەوەیە زۆربەی خەڵک بڕوایان وایە کە زانستی ڕاستەقینە زۆر قورس و ئاڵۆزترە لەوەی بتوانن تێیبگەن، بەڵام من بڕوام بەمە نییە. توێژینەوە لەسەر ئەو یاسا بنەڕەتیانەی فەرمانڕەوایی لەسەر گەردوون دەکەن پێویستی بە تەرخانکردنی کاتی زۆرە کە زۆربەی خەڵک ئەو کاتەیان نییە. ئەگەر هەموومان خەریکی فیزیای تیۆری بین کارەکانی جیهان هەموو ڕادەوەستن، بەڵام زۆرترینی خەڵک دەکرێت لە ئایدیا بنەڕەتیەکان تێبگەن و حەزی لێبکەن ئەگەر بە ڕێگەیەکی ڕوون و بەبێ هاوکێشە بۆیان ڕوون بکرێتەوە. کە من بڕوام وایە ئەمە مومکینە و شتێکە لە هەوڵدان بۆ ئەنجامدانی من چێژم بینیوە. کاتێکی شکۆدار بۆ ژیان و ئەنجامدانی توێژینەوە لە فیزیای تیۆریدا هەبوو. وێنەکەمان لە گەردوون لەم 50 ساڵەی دواییدا گۆڕانکاریی گەورەی بەخۆیەوە بینیوە و من خۆشحاڵم بەوەی ئەگەر بەشدارییەکم هەبووبێت. یەکێک لە گەورەترین دەرخستنەکانی سەردەمی فەزایی ئەو دیدە بوو کە لە مرۆڤایەتی خۆی پێشکەشی کرد. کاتێک زەوی لە فەزاوە دەبینین، ئێمە خۆمان وەکو گشتێک دەبینین. ئێمە یەکانگیری دەبینین نەک دابەشبوون. ئەمە وێنەیەکی سادەی ئەو پەیامە جوانەیە، یەک هەسارە و یەک ڕەگەزی مرۆڤ. من دەمەوێت دەنگی خۆم بخەمە پاڵ دەنگی ئەوانەی کە داوا دەکەن بە زووترین کات کار بکەن لەسەر تەنگەژە سەرەکییەکان کە بەرەو ڕووی کۆمەڵگە جیهانییەکەمان بووەتەوە. هیوادارم بەرەو پێشەوە بچین، تەنانەت ئەو کاتەی من لێرە نەبم. خەڵک بە تواناکەیان دەتوانن خەلاقیەت، ئیرادە و پێشڕەوایەتیەکانیان پیشان بدەن. لێگەڕێن با ئەوان بگەن بە تەحەداکانی ئامانجی پەرەپێدانی هاوسەنگ، نەک لە بەرژەوەندی تاکەکەسی، بەڵکو لە بەرژەوەندی هاوبەش سوود ببینن. من زۆر ئاگاداری بە بەهابوونی کاتم، قەدری کات بزانن و هەر ئێستا دەست پێ بکەن. پێشتر سەبارەت بە ژیانم نووسیومە، بەڵام هەندێک لە ئەزموونەکانم بەهای دووبارەکردنەوەیان هەیە. بەتایبەت کاتێک بیر لە شەیدایی هەموو ژیانم سەبارەت بە پرسیارە گەورەکان دەکەمەوە. من ڕێک 300 ساڵ دوای مردنی گالیلۆ لەدایک بووم. پێم خۆشە وای دابنێم ئەم ڕێکەوتە کاریگەری هەبووە لەسەر ئەوەی ژیانی زانستیم بگۆڕێت. بەهەرحاڵ، بە نزیکەیی 200,000 مناڵی تر لە هەمان ڕۆژدا لەدایک بوون. نازانم ئایا هیچ کام لەوان حەزیان لە ئەستێرەناسی کردووە یان نا. من لە خانوویەکی درێژ و باریکی سەردەمی ڤیکتۆریا لە هایگەیتی لەندەن گەورە بووم، کە دایک و باوکم لە کاتی جەنگی جیهانی دووەمدا زۆر هەرزان کڕیبوویان. واتە ئەو کاتەی هەموو کەسێک وای دەزانی لە لەندەن بەهۆی بۆمبارانەوە تەخت دەکرێت. لە ڕاستیدا مووشەکێکی ڤیدوو دابووی لە چەند خانوویەکی ئەولاترمان. من و دایکم و خوشکەکەم لەو کاتەدا لەوێ دوور بووین و خۆشبەختانە باوکیشم زیانی پێ نەگەیشت. بۆمبێکی گەورە دابووی لەو جادەی من و هاوڕێم هۆوارد یاریمان لێ دەکرد. چەند ساڵ دواتر، بە هەمان کونجکۆڵییەوە کە هەموو ژیانمی داگیر کردبوو، لێکۆڵینەوەمان لە ئەنجامی تەقینەوەکە دەکرد. ساڵی 1950 شوێنی کارەکەی باوکم چووە کەناری بەشی باکووری لەندەن، بۆ ئینستیتیۆی تازە بونیادنراوی نەتەوەیی توێژینەوەی پزیشکی لە میل هیل. هەر بۆیە خانەوادەکەم گواستیانەوە بۆ شاری کڵێسەی گەورەی ئالباز لە نزیکی ئەوێ. بۆ دواناوەندی نێررام بۆ گریل کە سەرەڕای ناوەکەی، ناونووسی کوڕانی تەمەنی سەروو دە ساڵی دەکرد. دوایی چووم بۆ قوتابخانەی سێنت ئالبانس. من هەرگیز زیاتر لە قوتابییەکی مامناوەندی پۆلەکەم نەبووم. ئەو پۆلە زۆر نموونەیی بوو. بەڵام هاوپۆلەکانم نازناوی ئاینشتاینیان بۆ هەڵبژاردبووم. لەوانەیە ئەوان نیشانەی هەنێ شتی باشتریان لە مندا بینیبێت. کاتێک دوانزە ساڵان بووم، یەکێک لە هاوڕێکانم مەرجی لەسەر پاکەتێک شیرینی لەگەڵ هاوڕێیەکی ترم کرد کە من هەرگیز نابم بە هیچ. من شەش یان حەوت هاوڕێم لە سن ئالبانس هەبوو. لە بیرمە گەنگەشەی دوور و درێژ و ئارگومێنتسازیمان لەسەر هەموو شتێک لە مۆدێلەکانی ڕادیۆ کۆنترۆڵەوە تاوەکو ئایین دەکرد. یەکێک لە گەورەترین پرسیارەکان کە ئێمە قسەمان لەسەر دەکرد سەرچاوەی گەردوون بوو. ئایا خودایەک پێویست بوو خەڵقی بکات و بیخاتە سەر ڕێ؟ من بیستبووم کە ڕووناکی گەلەئەستێرە دوورەکان بەرەو سەری سووری شەبەنگ دەخزێت، کە ئەمە دەری دەخست گەردوون دەکشێت، بەڵام من دڵنیا بووم دەبێ هەنێ هۆکاری تر بۆ خزان بەرەو سوور لە ئارادا بێت. ئایا بڵێی ڕووناکی لەو ڕێگەیەی بەرەو ئێمە دەیبڕێت ماندوو بێت؟ گەردوونێکی نەگۆڕ و هەمیشەیی زۆر سروشتی دیار بوو. تەنها چەند ساڵ دواتر بوو، دوای ئەوەی پاشخانی مایکرۆشەپۆلی گەردوونی دۆزرایەوە، نزیکەی دوو ساڵ بۆ کۆتایی توێژینەوەی دکتۆراکەم کە دەریخست من هەڵەم. من هەمیشە حەزم لەوە بوو بزانم شتەکان چۆن کاریان دەکرد، هەر بۆیە پارچە پارچەکم دەکردن بۆ ئەوەی چۆنیەتی کارکردنەکەیان ببینم، بەڵام لە یەکخستنەوەدا باش نەبووم. توانا کردەکیەکانم هەرگیز لەگەڵ کوالیتیە تیۆریەکانم یەکی نەدەگرتەوە. باوکم زۆر هانی دەدام بەرەو زانست و زۆر پێداگر بوو دەبێت بچم بۆ ئۆکسفۆرد یان کەمبریج. ئەو خۆی لە کۆلێژی زانکۆی ئۆکسفۆرد خوێندبووی، هەر بۆیە پێی وابوو باشترە پێشکەشی ئەوێی بکەم. لەو کاتەدا کۆلێژی زانکۆیی زەمالەی بۆ ماتماتیک نەبوو. هەر بۆیە بەربژارێکی کەمم هەبوو هەوڵ بدەم زەمالەیەک لە زانستی سروشتیدا دەست بخەم. بە سەرسوڕمانەوە سەرکەوتوو بووم. ئاڕاستەی خوێندن لەو کاتەدا لە ئۆکسفۆرد دژی هەوڵدان بوو. وا دادەنرا تۆ دەبێت بلیمەتێکی بێ هەوڵ بیت. یان دەبوو سنووردارییەکی خۆت قبووڵ بکەیت و بۆ ئاستی خوارەوە دابەزی. ئەمە هۆکاری ئەوە بوو زۆر کەم کار بکەم. من شانازی پێوە ناکەم. تەنها بارودۆخی هاوبەشی ئەو کاتی خۆم و هاوڕێ قوتابییەکانم ڕوون دەکەمەوە. ئەنجامێکی نەخۆشییەکەم ئەوە بوو هەموو ئەوانەی گۆڕی. کاتێک بەرەو ڕووی ئەگەری مردنی زوو دەبیتەوە، ئەوەت لا دروست دەبێت کە شتی زۆر هەیە ئەنجامی بدەیت پێش ئەوەی ژیانت کۆتایی پێ بێت. بەهۆی کەمکاریمەوە، بەرنامەم دانا کە بەشداری تاقیکردنەوەی کۆتایی بکەم. بە دوورکەوتنەوە لەو پرسیارانەی کە پێویستیان بە مەعریفەی هەستپێکراو هەبوو، چڕبوومەوە لەسەر پرسەکانی فیزیای تیۆری. بەڵام شەوی تاقیکردنەوەکە نەخەوتم، هەر بۆیە زۆر باش نەبووم. نمرەکەم لە سنووری نێوان یەکەمەکان و دووەمەکاندا بوو. هەر بۆیە دەبوو چاوپێکەوتن لەگەڵ هەڵسەنگێنەرەکەدا بکەم بۆ ئەوەی دیاری بکەن بۆ کوێ بچم. لە چاوپێکەوتنەکەدا ئەوان سەبارەت بە پلانی داهاتووم پرسیاریان کرد. کە من وەڵامم دایەوە دەمەوێت توێژینەوە بکەم، ئەگەر نمرەی یەکەمیان بە من بدایە دەکرا بچم بۆ کەمبریج، ئەگەر دووەمم وەربگرتایە لە ئۆکسفۆرد دەمامەوە. کردمیان بە یەکەم. لە پشووی دوور و درێژی دوای تاقیکردنەوەی کۆتاییدا، کۆلێژەکە هەندێک گشتی پێشکەش کرد. پێم وابوو بەختم بۆ ئەوەی یەکێک لەوانەم دەستکەوێ بەرزترە لە خەڵکی تر، بڕیارم دا بڕۆم و وتم دەچم بۆ ئێران. هاوینی ساڵی 1962 سواری شەمەندەفەر بووم بەرەو ئەستەنبوڵ، لەوێوە بەرەو ئەرزەڕوم لە خۆرهەڵاتی تورکیا، پاشان بەرەو تەورێز، تاران، ئیسفەهان، شیراز و پیرسپۆلیس، واتە پایتەختی پاشاکانی پارسی کۆن. لە گەڕانەوەمدا من و هاوڕێی سەفەرەکەم ڕیچارد چینج بوومەلەرزە بەهێزە یەک point حەوت ڕێختیەکەی بووین زەهرا کە. 12000 کەسی کوشت، لێیداین. من لە نزیکی ناوەندەکەی بووم، بەڵام هەستم پێنەدەکرد، چونکە نەخۆش بووم و لەناو پاسێکدا بووم کە لەسەر جادە پڕ لە تاسەکانی ئێران هەڵبەز و دابەزی دەکرد. ئێمە حەوت ڕۆژ لە تەورێز ماینەوە. بۆ ئەوی لە نەخۆشی سکچوونی خوێنی و پەراسوویەکەم کە لەناو پاسدا لە کاتی بەرەو پێشەوە فڕێدانم شکابوو چاک ببمەوە، بەهۆی ئەوەی فارسیمان نەدەزانی هێشتا ئاگاداری کارەساتەکە نەبووین. من هەر نەمزانی تاوەکو گەیشتمە ئەستەنبوڵ، ئەو کات زانیم چی ڕوویداوە. کارت پۆستاڵێکم بۆ دایک و باوکم نارد، کە بێسەبرانە بۆ ماوەی دە ڕۆژ چاوەڕێیان کردبوو، چونکە پێشتر بیستبوویان کە من ئەو ڕۆژە تارانم بەرەو شوێنی کارەساتی بوومەلەرزەکە بەجێهێشتووە. سەرەڕای بوومەلەرزەکە، زۆر بیرەوەری شیرینم لە کاتەکەم لە ئێران هەیە. کونجکۆڵی توند سەبارەت بە جیهان دەکرێ کەسێک بەرەو ڕووی ڕێگەی پڕ مەترسی بکاتەوە. ئەمە بۆ من ڕاست دەرچوو. کاتێک گەیشتمە بەشی ماتماتیکی کردەکی و فیزیای تیۆری لە کامبریج لە ئۆکتۆبەری 1962 دا، 20 ساڵان بووم. پێشکەشی کارکردنم لەگەڵ فرید هۆیل کرد کە ناسراوترین ئەستێرەناسی بەڕیتانیایی ئەو کاتە بوو. من وتم ئەستێرەناس، چونکە لەو کاتەدا زۆر بە قورسی ددان بە بواری گەردوونناسی وەکو بوارێکی ڕەسەن دادەنرا. بەهەرحاڵ، هۆیل پێشتر بە ڕادەی پێویست قوتابی هەبوو، بۆیە بە نائومێدی تەواوەوە لە لای دینیس سامیا ناوم نووسی، کە پێشتر ناویم نەبیستبوو. بەڵام باش نەبووم بە قوتابی هۆیل، چونکە دەبوو بەرگری لە تیۆرێکەی واتە دۆخی وەستاو بکەم، کارێک قورستر لە کارێک قورستر لە گفتوگۆکانی بریخت، گفتوگۆکانی دەرچوونی بەڕیتانیا لە یەکێتی ئەوروپا. من کارەکەم بە خوێندنەوەی کتێبە دەرسیە کۆنەکان سەبارەت بە ڕێژەیی گشتی دەست پێکرد. بەم شێوەیە پرسیارە گەورەکانم دیزاین کرد. وەکو لەوانەیە هەندێک لە ئێوە ئەم فیلمەیان بینیبێت کە ئێدی ڕێدمان ڕۆڵی من دەگێڕێت، بەتایبەت ڕۆڵی سەردەمی قۆزیم. ساڵی سێیەم لە ئۆکسفۆرد هەستم کرد کۆنتڕۆڵم لەسەر خۆم نییە. جارێ دوو جار کەوتم و نەمدەزانی بۆ. بینیم کە ئیتر ناتوانم گەمی دارین لێ بخوڕم. ڕوون بووەوە شتێکی خراپ هەیە. دڵناخۆش بووم کە دەبێت لە کاتی پشووەکەدا ئەمە بە دکتۆرێک بڵێم. ئەو زستانەی کە چووم بۆ کامبریج زۆر سارد بوو. من لە کاتی پشووی کریسمسدا لە ماڵەوە بووم کاتێک هانی دەدام بچم بۆ یاریی خلیسکێنە لەسەر دەریاچەی سنت ئالبانز. دەمزانی ناتوانم ئەو کارە بکەم. هەستم دەکرد زۆر قورسە جارێکی تر هەستمەوە. دایکم تێگەیشت نەخۆشم و بردمی بۆ دکتۆر. چەندین هەفتەم لە نەخۆشخانەی سنت بارسۆلۆمیۆ لە لەندەن بەڕێ کرد و ژمارەیەکی زۆر پشکنینم بۆ کرا. ساڵی 1962 تاقیکردنەوەکان لە چاو ئێستا زۆر سەرەتایی بوون. نموونەی ماسولکە لە قۆڵم هەڵگیرا. چەندین ئەلیکترۆدم تێ ئاخنرا و شلەی ڕوونی ڕادیۆیی کرایە ناو بڕبڕەی پشتم. دوای ئەوە تەختەکەیان لار دەکردەوە. دکتۆرەکان بە تیشکی ئێکس سەیریان دەکرد بزانن بۆ کوێ دەچێت. لە ڕاستیدا ئەوان هەرگیز بە منیان نەدەگوت چی خەبەرە، بەڵام بە ڕادەی پێویست گومانم لا دروست بووبوو کە بارودۆخەکە زۆر خراپە. هەر بۆیە پرسیارم نەدەکرد. لە کوێ قسەی دکتۆرەکانەوە تێگەیشتم ئەوان بە ئەنجامی خراپ گەیشتوون و هیچ ناتوانن بکەن جگە لەوەی ڤیتامینم بدەنێ. لە ڕاستیدا ئەو دکتۆرانەی تاقیکردنەوەکانیان ئەنجامدا دەستیان شۆرد و ڕۆیشتن و من هەرگیز جارێکی تر نەمبینینەوە. ئیتر دەبوو ئاگادار بکرێمەوە کە نەخۆشیەکە دواکەوتن و ڕەقبوونی لاوەکی ماسولکەکانە، جۆرێک نەخۆشی مۆتۆڕەکانی هەستەدەمار، کە لەودا خانە دەماریەکانی ناو مێشک و دڕکەپەتک بچووک دەبنەوە و لە دواییدا یان تیادەچن یان ڕەق دەبن. هەروەها تێگەیەنرام کە خەڵکی خاوەن ئەم نەخۆشییە بەرە بەرە تواناکانیان بۆ کۆنتڕۆڵی جوڵە، قسەکردن، خواردن و لە کۆتاییدا هەناسەدان لەدەست دەدەن. وا دیار بوو نەخۆشییەکەم بە خێرایی گەشە دەکات. بەو بارودۆخەوە ئاسایی بوو تووشی خەمۆکی ببم و ئومێدم بۆ درێژەدان بە توێژینەوە لەسەر دکتۆراکەم نەمێنێت، چونکە نەمدەزانی بە ڕادەی پێویست دەژیم تاوەکو تەواوی بکەم، بەڵام دوای ئەوەی پێشکەوتنی نەخۆشییەکە هێواش بووەوە، ورەم بۆ گەڕایەوە بۆ ئەوەی بگەڕێمەوە سەر کارەکەم. کاتێک ئومێدت بۆ ژیان دەبێت بە سفر، هەر ڕۆژێکی نوێ وەکو بەخششێک وایە و من دەستم کرد بە ڕێزگرتن لە هەموو ئەو شتانەی کە هەمن. تا ئەو کاتەی ژیان هەیە، ئومێد هەیە. هەڵبەت خاتوونێکی لاویش هەبوو بە ناوی جانی، کە یەکتریمان لە ئاهەنگێک بینی. ئەو زۆر شێلگیر بوو لەسەر ئەوەی پێکەوە لەگەڵ بارودۆخەکەی من شەڕ بکەین. دڵنیایەکەی ئەو ئومێدی بە من دەدا. بە دەستگیرانبوونی لەگەڵ من ورەی زۆری پێدام و بیرم کردەوە ئەگەر ئێمە زەماوەند بکەین من دەبێت ئیشم هەبێت و دکتۆراکەم تەواو بکەم. وەکو هەمیشە پرسیارە گەورەکان لێمی دەخوڕی. من بە قورسی دەستم بەکار کردووە و چێژم لێ دەبینی. بۆ پشتگیری خۆم لە کاتی خوێندنەکەمدا، پێشکەشی زەمالەیەکی توێژینەوەم لە کۆلێژی کیوز و گانڤێل کرد. بە سەرسوڕمانی زۆرەوە هەڵبژێررام و لەو کاتەوە بوومە مووچەخۆری کەیوز. زەمالەکە خاڵێکی وەرچەرخان بوو لە ژیانی مندا. واتای ئەوە بوو من دەکرا درێژە بە توێژینەوەکەم سەرەڕای زیادبوونی نەتوانایەکەم بدەم. مانایەکی تری ئەوە بوو دەکرا من و جانی زەماوەند بکەین کە ساڵی 1965 ئەنجاممان دا. یەکەم منداڵمان ڕۆبێرت دوو ساڵ دوای زەماوەندەکەمان لەدایک بوو. دووەم منداڵمان لوسی سێ ساڵ دواتر لەدایک بوو. سێهەم منداڵمان تیمۆسی ساڵی 1979 لەدایک بوو. وەکو باوکێک هەمیشە هەوڵمداوە گرنگی پرسیارکردن بکەمە مێشکیانەوە. کوڕەکەم، تیم، جارێکیان چیرۆکێکی لە چاوپێکەوتنێکدا گێڕایەوە کە من پێموایە لەو کاتەدا تۆزێک نیگەرانی سادەلۆحی بوو. من پێم وت هەرگیز لەو ئایدیا و بیرۆکانەی کە بۆت دێت مەترسە، گرنگ نییە چەندێک گەوجانە دیار بێت. پرسیارە گەورەکە لە گەردوونناسیدا ساڵانی سەرەتای 1960 بریتی بوو لەوەی ئایا گەردوون سەرەتای هەیە؟ زۆر لە زاناکان لە خۆوە دژ بە ئایدیاکە بوون، چونکە هەستیان دەکرد خالی خەڵقەت ئەو شوێنەیە زانست تێیدا هاڕە دەکات. هەندێکیان هەستی ئایینیان هەبوو دەیاندایە دەست خودا دیاری بکات چۆن گەردوون دەستی پێکردووە. بە ڕوونی ئەمە پرسیارێکی بنچینەیی بوو. ئەمە ئەوە بوو کە پێویستم بوو بۆ ئەوەی تێزی دکتۆراکەم تەواو بکەم. ڕۆجێرز پیترۆس پیشانی دابوو کە هەر کاتێک ئەستێرەیەک دەست دەکات بە مردن چڕ دەبێتەوە بۆ تیرەیەکی دیاریکراو کە لە کۆتاییدا دەبێت بە خاڵێکی تەرایی کە خاڵێکە لەوێ فەزا و کات کۆتایی پێ دێت. بە دڵنیاییەوە من پێم وابوو ئێمە لە پێشدا دەمانزانی کە هیچ شتێک ناتوانێت پشتگیری بکات لەوەی ئەستێرەیەکی ساردی زەبەلاح بەهۆی کێشکردنی خۆیەوە هاڕە بکات و بگات بە خاڵێکی تەرایی بە چڕی بێکۆتاییەوە. من ئەوەم بەرجەستە کرد کە ئارگیومێنتگەلێکی هاوشێوە دەکرێت بەکاربهێنرێت بۆ کشانی گەردوون. لەم بارەدا توانیم بیسەلمێنم کە هەندێک خاڵی تەرایی هەیە کە لەودا فەزاکات سەرەتایەکی هەیە. ساتێکی دۆزینەوەی گرنگ لە ساڵی 1970 هاتە ئاراوە. چەند ڕۆژ دوای ئەوەی کچەکەم لوسی لەدایک بوو، لە کاتێکدا ئێوارەیەک دەچوومە ناو جێگە کە نەتواییەکەم بووە هۆی ئەوەی کە بە هێواشی ئەنجام بدرێت، هاتە مێشکم کە من دەکرێت تیۆری ڕێسەی هۆیەکی کە بۆ سەلمێنراوە تەرایەکان پەرەم پێدابوو بۆ کونە ڕەشەکان بەکاربهێنم. ئەگەر ڕێژەی گشتی ڕاست بێت و چڕی وزە پۆزەتیڤ بێت، ڕووی ڕووبەری ئاسۆیی ڕووداو سنووری کونە ڕەش ئەو تایبەتمەندییەی دەبێت کاتێک مادە یان تیشک دەکەوێتە ناوی هەمیشە فراوان بێت زیاتر لەوە ئەگەر دوو کونە ڕەش بکەون لە یەک و تێکەڵی یەک ببن و کونە ڕەشێکی تاک دروست بکەن ڕووبەری ئاسۆیی ڕووداوی کونە ڕەشی دەرەنجام گەورەتر دەبێت لە کۆی ڕووبەری هەر کام لە کونە ڕەشە سەرچاوەیەکان بە تەنهایی. ئەو کات سەردەمێکی زێڕین بوو بۆ ئەوەی ئێمە بتوانین پرسە سەرەکیەکان لە تیۆری کونە ڕەشدا چارەسەر بکەین تەنانەت پێش ئەوەی هیچ بەڵگەیەکی بینینی سەبارەت بە کونە ڕەش لە ئارادا بێت. لە ڕاستیدا لە کارکردن لەگەڵ تیۆری ڕێژەیی گشتی کلاسیکدا زۆر سەرکەوتوو بووین کە لە کۆتاییدا من ساڵی 1973 دوای بڵاوکردنەوەی کتێبی ڕێسەی ئاستە گەورەکانی فەزاکات تۆزێک نادڵنیا بووم. کارەکەم لەگەڵ پینرۆز پیشانی دەدا کە ڕێژەی گشتی لە خاڵە تەرایەکاندا تووشی داڕمان دەبێت. بۆیە هەنگاوی ڕوونی دواتر ئەوە بوو تیۆری ڕێژەیی گشتی، تیۆری شتە گەورەکان، لەگەڵ تیۆری کوانتەم، تیۆری شتە زۆر بچووکەکان، یەک بخرێن. بە تایبەتی من سەرسام بووم بەوەی ئایا دەکرێت ئەتۆمگەلێک هەبێت کە لە سەرەتای گەردووندا دروست بووبێتن و ناوکەکەی کونەڕەشە سەرەتایەکان بێت؟ لێکۆڵینەوەکانم پەیوەندییەکی قووڵ و دڵنیایی لە نێوان ڕێژەیی گشتی و سێرنۆداینامیک، زانستی گەرمایی، پیشان دەدا و یەکێک لە دژبەیەکییەکانی کە بۆ ماوەی سێ ساڵ بەبێ چارەسەر مابووەوە، چارەسەری دەکرد. چۆن دەکرێت تیشک کە لە کونەڕەشێکی گوشراوە دەردەچێت، هەڵگری هەموو ئەو زانیارانە بێت سەبارەت بەو شتانەی کونەڕەشی لێ دروست بووە؟ من دۆزیمەوە کە زانیاری لەناو ناچێت، بەڵام بە ڕێگەیەکی سوودمەند ناگەڕێتەوە، هاوشێوەی سووتاندنی ئینکلۆپیدیا کە دووکەڵ و سوتماکی لێ بەجێ دەمێنێت. بە وەڵامدانەوەی ئەمە، من لێکۆڵینەوەم لەسەر ئەوە کرد چۆن بوارە کوانتەمیەکان یان تەنۆلکەکان لە کونەڕەشێکەوە بڵاودەبنەوە. من پێم وابوو بەشێک لە شەپۆلە بەرکەوتووەکە هەڵدەمژرێت و باقیەکەی دی بڵاودەبێتەوە. بەڵام بە سەرسوڕمانەوە بینیم دەردان لە خودی کونەڕەشەوە هەیە. سەرەتا هەستم کرد ئەمە دەبێت هەڵەیەک لە ئەژمارکردنەکەدا بێت، بەڵام دڵنیا بووم دەردانەکە ڕاستییە و. پێویستە ڕووبەڕووی ئاسۆ لەگەڵ ئەنترۆپی کونەڕەشدا پەیوەندی هەبێت. ئەم ئەنترۆپییە پێوانێکە بۆ ناڕێکوپێکیی سیستەم، لەم فۆرمولەیەدا خڕ دەبێتەوە. ئەنترۆپی بەپێی ڕووبەری ئاسۆ و سی نەگۆڕە بنچینەییەکەی سروشت، واتە خێرایی ڕووناکی جی نەگۆڕی نیوتن و ئێچ نەگۆڕی پرانک دەردەبڕدرێت. دەردانی ئەم تیشکدانەوە گەرماییە لە کونەڕەشەوە ئێستا پێی دەگوترێت تیشکدانەوەی هۆکینگ و من ئەم شانازییەم هەیە دۆزیومەتەوە. ساڵی 1974 بە ئەندامی ئەنجوومەنی شاهانە هەڵبژێردرام. ئەمە بوو بە جێگەی سەرسوڕمانی ئەندامانی بەشەکەم، چونکە من گەنج بووم و تەنها یاریدەدەرێکی توێژینەوەی خوارەوە بووم، کە لە ماوەی سێ ساڵدا پلەکەم بەرزبووبووەوە بۆ پلەی پڕۆفیسۆری. کارەکەم سەبارەت بە کونەڕەش ئەو ئومێدەی لا بەرزکردمەوە کە دەکرێت تیۆرییەک بۆ هەموو شت بدۆزینەوە و گەڕان بۆ وەڵامی ئەو پرسیارە ختووکەی دەدام. هەر لەم ساڵەدا هاوڕێم کیپ سۆرنک، من و خانەوادە لاوەکەم و ژمارەیەکی تر لەوانەی کە کاریان لەسەر ڕێژەیی گشتی دەکرد بانگهێشت کرد بۆ ئەنستیتۆی تەکنەلۆژیای کالیفۆرنا، کاڵچ. لە ماوەی چوار ساڵی ڕابردوودا من ویڵچەری دەستی و ئۆتۆمبێلێکی کارەبایی سێ تایەم بەکاردەهێنا کە هەنێ جاریش بە ناقانونی ڕێبوارانم سوار دەکرد. کاتێک چووم بۆ کالیفۆرنیا لە کۆمەڵەی خانووەکانی کاڵچ لە نزیک کەمپەکە جێگیر بووین و لەوێ دەمتوانی بۆ یەکەم جار هەموو کاتەکە لە ویلچەری کارەبایی چێژ ببینم. ئەمە پلەیەکی بەرزی سەربەخۆیی دەدامێ. بە تایبەتی لە ئەمریکا بە بەراورد بە بەڕیتانیا بیناکان و شۆستەکان بۆ خەڵکی نەتوان زۆر گونجاوترن. کاتێک ئێمە ساڵی 1975 لە کاڵچ گەڕاینەوە سەرەتا هەستم بە هێواشی زیاتر دەکرد. هەموو شتێک لە بەڕیتانیا بەراورد بەوەی لە ئەمریکا بینیبووم بچووک و سنووردار بوو. لەو کاتەدا دیمەنەکان بەهۆی نەخۆشی ناسراو بە نەخۆشی دارەبەنی هۆڵەندی کە دارەکانی دەکوشت شپرزە بوو. وڵات لە هەموو لایەکەوە لە مانگرتندا بوو. بەهەرحاڵ بارودۆخم بەهۆی سەرکەوتنەکانمەوە لە کارەکەمدا باش بوو و ساڵی 1979 وەکو پڕۆفیسۆری لوکاسی ماتماتیک هەڵبژێرام، پۆستێک کە سەردەمێکی کەسانی وەکو سێر ئیسحاق نیوتن و پۆل دیراک بوو. لە ساڵانی 1970 دا بە زۆری کارم لەسەر کونە ڕەشەکان دەکرد، بەڵام حەزم بۆ گەردوونناسی بەهۆی پێشنیازی ئەوەی گەردوونی سەرەتایی بۆ هەندێک خولی کشانی هەڵاوسانی لەپڕدا تێپەڕیوە نوێ بووەوە، کە لەودا قەبارە بە نرخێکی زۆر بەرز بەرز دەبێتەوە. هاوشێوەی بەرزبوونەوەی نرخەکان دوای دەنگدان بۆ دەرچوونی بەڕیتانیا لە یەکێتی ئەوروپا. هەروەها من کاتەکانی کارکردنم لەگەڵ. جیم هارتڵدا بەڕێ دەکرد تاوەکو تیۆرییەک بۆ لەدایکبوونی گەردوون دابڕێژین کە ناوم نابوو بێسنووری. سەرەتای ساڵی 1980 تەندروستیم بەردەوام ڕوو لە خراپبوون بوو، هەستی خنکانم بۆ دروست دەبوو و دەبوورامەوە و ئازارم دەکێشا، چونکە قوڕگم لاواز بووبوو لە کاتی نانخواردندا خۆراک دەچووە ناو سییەکانم. ساڵی 1985 لە گەشتێکدا بۆ سێرن، ڕێکخراوی ئەوروپی بۆ توێژینەوەی ناوکی لە سویسرا، تووشی ئیلتیهاباتی سییەکان بووم. ئەمە ساتێکی کوشندە بوو. بە خێرایی گوازرامەوە بۆ نەخۆشخانەی کانتۆناڵ لورس و خرامە ژێر ڤێنتلێرەتر، ئامێری پێدانی ئۆکسجین بە ئۆتۆماتیکی. دکتۆرەکان پێشنیازیان کردبوو بە جانی کە پێشکەوتنی نەخۆشیەکە لە قۆناغێکی پێشکەوتوودایە و ناکرێت هیچی لەگەڵدا بکرێت، با ڤێتنلێرەتەرەکە بکوژێنینەوە و ژیانی کۆتایی پێ بێت. بەڵام جانی ڕەدی دابوونەوە و بە فڕۆکەی ئامبوڵانس گواستمیەوە بۆ نەخۆشخانەی ئادینبروک لە کامبریج. وەکو لەوانەیە بتوانی تەسەوری بکەیت کە ئەمە کاتێکی زۆر قورس بوو. بەڵام بە خۆشحاڵی و سوپاسەوە دکتۆرەکان لە ئادینبروک بە زەحمەت هەوڵیاندا بمگێڕنەوە بۆ کاتی پێش چوونم بۆ سویسرا. بەهەرحاڵ چونکە قوڕگم هێشتا ڕێگەی دەدا خواردن و تف بچێتە ناو سییەکانم، ئەوان مەجبوورن تراکسترۆمیم، کونکردنی قوڕگم بۆ ئەنجام بدەن. وەکو لەوانەیە زۆربەتان بزانن کە کونکردنی قوڕگ توانای قسەکردن ناهێڵێت. دەنگ زۆر گرنگە. ئەگەر نەمێنێت، وەکو من وام لێهات، خەڵک دەکترێ وا بیر بکەنەوە کە تۆ بە شێوەی زیهنی تەواو نیت و بەو پێیە هەڵسوکەوتت لەگەڵدا بکەن. پێش کونکردنی قوڕگەکە دەنگی من زۆر ناڕوون بوو کە تەنها ئەوانەی دەیانناسیم لێم تێدەگەیشتن. منداڵەکانم لەناو ئەو ژمارە کەمەی خەڵکدا بوون. تەنها ڕێگەیەک کە دەمتوانی پەیوەندی دروست بکەم خوێندنەوەی وشەکان بوو پیت بە پیت، ئەویش بە هەڵتەنکاندنی برۆکانم کە کەسێک ئاماژەی بە پیتە دروستەکە لەسەر کارتێکی خوێندنەوە دەدا. بەختەوەرانە شارەزایەکی کۆمپیوتەر لە کالیفۆرنیا بە ناوی واڵت وۆڵتسۆس. سەبارەت بە کێشەکانی من هەواڵی پێگەیشت. ئەو پڕۆگرامێکی کۆمپیوتەری کە خۆی نووسیبووی بە ناوی یەکسانساز بۆ ناردم. ئەمە هەلی دەدامێ هەموو وشەکان لە زنجیرەیەک لیست لەسەر شاشەی کۆمپیوتەرەکەی سەر ویڵچەرەکەم بەهۆی کلیکێک لەناو دەستم هەڵبژێرم. پاشان چەندین ساڵ ئەم سیستەمە پەرەی پێدرا. لە ئیمڕۆدا من پرۆگرامێک بە ناوی ئاکات بەکاردەهێنم کە ئینتیل پەرەی پێداوە و لە ڕێگەی هەستەوەرێک لە ناو چاویلکەکانم و بە ڕێگەی جوڵەی گۆنام دەتوانم کۆنتڕۆڵی بکەم. تەلەفونێکی موبایلی پێوەیە کە ئەو هەلەم دەداتێ پێوەست بم بە ئینتەرنێتەوە. دەتوانم بڵێم لە جیهاندا کەسێکم زۆرترین پەیوەندیم پێوە دەکرێت. بەهەرحاڵ شیکارە دەنگە سەرەکیەکە کە هەمبوو پاراستوومە، چونکە دەربڕێک لەوە باشترم نەبیستووە، لە لایەکی تریشەوە چونکە سەرەڕای بنزارە ئەمریکایەکەی بەم دەنگە دەناسرێمەوە. سەرەتا لە دەوروبەری ئەو کاتەی کارم لەسەر بێسنووری لە ساڵی 1982 دا ئایدیای نووسینێکی کتێبم سەبارەت بە گەردوون هەبوو. پێموابوو دەکرێ بڕێکی کەم پارەم دەستکەوێ. کە یارمەتیی پشتگیری دارایی منداڵەکانم لە قوتابخانە بێت و بەرزبوونەوەی خەرجی تەندروستی پێ پڕ بکەمەوە. بەڵام هۆکارە سەرەکییەکەی بریتی بوو لەوەی دەمویست ڕوونی بکەمەوە چەنێ لە تێگەیشتن لە گەردوون پێشکەوتووین، چەنێ لە دۆزینەوەی تیۆرییەک بۆ هەموو شت نزیک بووینەتەوە کە شرۆڤەی گەردوون و هەموو شتەکانی ناوی دەکات. نە تەنها گرنگە پرسیار بکەین و وەڵامەکەی بدۆزینەوە، وەکو زانستکارێک ئەرکی سەرشانمانە سەبارەت بەو شتانەی فێری بووین پەیوەندی بە جیهانەوە بکەین. کورتەی مێژووی کات بە شێوەیەکی گونجاو یەکەم جار لە ڕۆژی گاڵتەی مانگی ئەپرێلی ساڵی 1988 بڵاوبووەوە. لە ڕاستیدا کتێبەکە بە شێوەی سەرچاوەیی ناوی لە بیگ بانگەوەیە بۆ کونەڕەش کورتەیەک لە مێژووی کات. ناونیشانەکە کورت کرایە و گۆڕا بە کورتە و باقییەکەی مێژوو بوو. من هەرگیز چاوەڕێم نەدەکرد کورتەیەک لە مێژووی کات ببێت بەوەی کە هەیە. بێگومان حەزی مرۆڤ بۆ ئەو چیرۆکانەی کە من چۆن توانیومە سەرەڕای نەتوانیی جەستەیی ببم بە فیزیاییەکی تیۆری و پڕفرۆشترین نووسەر، سەرەڕای نەتواییەکەم یارمەتیدەر بووە. لەوانەیە هەموو کەسێک تەواوی نەکردبێت یان لە هەمووی تێنەگەیشتبێت. بەڵام لانی کەم بەرەوڕووی یەکێک لە گەورەترین پرسیارەکانی ژیانمان بۆتەوە و ئەو ئایدیای وەرگرتووە کە ئێمە لە گەردوونێکدا دەژین لە ژێر فەرمانڕەوایی یاساگەلێکدایە کە دەتوانین بیاندۆزینەوە و تێیان بگەین. بۆ هۆکارەکانم من تەنها فیزیاییەکی ترم. بەڵام بۆ ژمارەیەکی زۆر لە خەڵک من لەوانەیە باشترین زانای ناسراوی هەموو جیهان بم. بەشێکی دەگەڕێتەوە بۆ ئەوەی زاناکان جگە لە ئانیشتاین بە ڕادەی ئەستێرەکانی گۆرانی ڕۆک ناسراو نین و بەشێکیشی دەگەڕێتەوە بۆ ئەوەی وەکو نمونەیەکی بلیمەتی نەتوان جەستەیی لێم دەڕوانرێت. ناتوانم ڕوخسارم بە دانانی چاویلکەی تاریک و قژی دەستکرد بگۆڕم چونکە ڤیلچەرەکە پیشانی دەدات من کێم. ناسراوبوون و بە ئاسانی ناسرانەوە باشی و خراپی خۆی هەیە، بەڵام خراپەکان زۆربەی جار باشیەکان دادەپۆشێت. خەڵک حەزیان لێیە من ببینن، من زۆرترین بینەرم لە کاتی کردنەوەی یاریەکانی پاڕائۆلۆمپیکی 2012 دا هەبوو. بەهۆی گەشتی زیهنیم بەناو گەردوون و یاساکانی فیزیا ژیانێکی سەرسوڕهێنەرم هەیە. من گەیشتووم بە دوورترین شوێنی گەلەئەستێرەکەمان و گەشتم کردووە بۆ ناو کونەڕەش و گەڕاومەتەوە بۆ سەرەتای کات. لەسەر زەوی بەرزی و نزمی زۆرم ئەزموون کردووە، پشێوی و ئاشتی و سەرکەوتن و ئازار. هەم دەوڵەمەند بووم هەم هەژار، هەم جەستەی توانام هەبوو هەم نەتوان، ڕەخنەم لێ گیراوە، ستایش کراوم، بەڵام هەرگیز پشتگوێ نەخراوم. بە ڕێگەی کارەکانم ژمارەیەکی زۆر ئیمتیازم وەرگرتووە کە ئەو تواناییەی داومەتێ بەردەوام بم لەسەر تێگەیشتن لە گەردوون. بەڵام ئەم گەردوونە بەتاڵ دەبوو ئەگەر ئەو کەسانەی تێدا نەبوونایە کە خۆشم دەوێن و خۆشیان دەوێم. بەبێ ئەوان و بەبێ سەرسامی ئەوان هەموو شتێک لە مندا ون دەبوو. لە کۆتایی هەموو ئەمانەدا، ئەو ڕاستیانەی کە هەموومان مرۆڤین و کۆمەڵەیەکین لە تەنۆلکە بنچینەیەکانی سروشت و ئەو تواناییەمان هەیە کە لە یاساکانی فەرمانڕەوا لەسەر خۆمان و گەردوون تێبگەین، دڵخۆشییەکی گەورەیە. من دەمەوێ هەستەکانم سەبارەت بەم پرسیارە گەورانە و شەوقم سەبارەت بەم گەڕانە لەگەڵ خەڵک هاوبەش بکەم. هیوادارم ڕۆژێک بێت وەڵامی هەموو ئەو پرسیارانە. بزانین. تەنگەشەی تر و پرسیاری گەورەی تر لەسەر هەسارەکە هەیە، دەبێت وەڵام بدرێتەوە، کە ئەمە پێویستی بە نەوەیەکی نوێ هەیە حەزی لێ بێت و هەوڵ بدات و تێگەیشتنی زانستی هەبێت. ئێمە چۆن دانیشتوانی ڕوو لە زیادبوونی زەوی تێر بکەین؟ چۆن دەکرێ ئاوی پاک فەراهەم بکەین؟ وزەی نوێبووەوە دروست بکەین؟ پشتگیری و چارەسەری نەخۆشییەکان بکەین و گۆڕانی کەشوهەوای جیهان کۆنتڕۆڵ بکەین؟ هیوادارم کە زانست و تەکنەلۆژیا وەڵامی ئەم پرسیارانە بداتەوە. بەڵام ئەمە خەڵک دەگرێت و مرۆڤ پڕ دەکات لە تێگەیشتن و مەعریفە بۆ ئەوەی ئەو چارەسەرانە بەکاربهێنێت. با پێکەوە شەڕ بکەین بۆ ئەوەی هەموو ژن و پیاوێک هەلی ژیانی تەندروستیان هەبێت، پڕ لە هیوا و عەشق بن و بە ئاسایش بژین. ئێمە هەموومان گەشتیاری کاتین، پێکەوە گەشت دەکەین بۆ داهاتوو، بەڵام با پێکەوە کار بکەین بۆ دروستکردنی داهاتوو، ئەو شوێنەی دەمانەوێ گەشتی بۆ بکەین. دلێر بە، کونجکۆڵ بە، بە ئیرادە بە، زاڵ بە بەسەر نەنگی و بەربەستەکاندا، تۆ دەتوانی. کاتێک منداڵ بووی خەونت چی بوو؟ ئایا هاتە دی؟ من دەمویست ببم بە زانستکارێکی گەورە. بەهەرحاڵ کاتێک لە قوتابخانە بووم قوتابیەکی باش نەبووم. زۆر بە زەحمەت ئاستم دەگەیشتە نیوەی یەکەمی پۆلەکە. کارەکانم شپرزە بوون و خەتم خۆش نەبوو. بەڵام هاوڕێی باشم لە قوتابخانە هەبوو. قسەمان لەسەر هەموو شتێک دەکرد. بەتایبەتی سەرچاوەی گەردوون. ئەمە ئەو شوێنە بوو خەونەکانی من دەستی پێکرد و زۆر ئاسوودەم کە بەدی هات. ستیڤن هۆکینگ، وەڵامە کورتەکان بۆ پرسیارە گەورەکان. ئایا خودا هەیە؟ زانست بە خێرایی خەریکی وەڵامدانەوەی پرسیارەکانی ئایینە. ئایین هەوڵێکی سەرەتایی بۆ وەڵامدانەوەی ئەو پرسیارانەیە کە هەموومان دەیپرسین، ئێمە بۆچی لێرەین؟ ئێمە لە کوێوە هاتووین؟ سەردەمانی پێشوو وەڵامەکە هەمیشە یەک شت بووە، خوداکان هەموو شتێکیان دروست کردووە. جیهان شوێنێکی تۆقێنەر بوو، بۆیە تەنانەت خەڵکانی خۆڕاگری وەکو ڤایکینگەکانیش بڕوایان بە بوونی بوونەوەری دەرەوەی سروشت هەبوو. تاوەکو لە دیاردەگەلی وەکو هەورەبروسکە، تۆفانەکان، یان گیرانی مانگ و خۆر تێبگەن. ئێستا زانست وەڵامی باشتر و زۆر گونجاوتر پێشکەش دەکات. بەڵام خەڵک هەمیشە پەنا دەبەنەوە بەر ئایین، چونکە ئارامییان پێدەبەخشێ و لە هەمان کاتدا بڕوایان بە زانست نییە یان لێی تێناگەن. چەند ساڵ لەوەوپێش ڕۆژنامەی تایمز مانشێتێکی لاپەڕەی یەکەم دابەزاند کە دەیگوت هاوکینگ دەڵێت خودا گەردوونی خەڵق نەکردووە. وتارەکە بە شێوەی وێنەیی بوو، خودا بە شێوەی وێنەکێشراوەکەی میکلئانژ دانرابوو. کە سەیری هەورە بروسکەی دەکرد و وێنەی منیشیان وەکو کەسێکی خۆبەزلزان چاپ کردبوو، وەکو ئەوەی زۆرانبازییەک لە نێوان من و ئەودا هەبێت، بەڵام من دوژمنایەتیم لەگەڵ خودادا نییە. من نامەوێ وای نیشان بدەم کە کارەکانی من سەبارەت بە سەلماندن یان نەسەلماندنی خودایە. کارەکانی من سەبارەت بە سەلماندن یان نەسەلماندنی خودا نییە. کارەکانی من سەبارەت بە دۆزینەوەی چوارچێوەیەکی ژیرانەیە بۆ تێگەیشتن لەو گەردوونەی تێیدا دەژین. بۆ سەدان ساڵ خەڵک بڕوایان وابوو کەسانی نەتوانی جەستەیی وەک من لە ژێر نەفرەتی خودادا دەژین. لەوانەیە کەسانێکم بێزار کردبێت. بەڵام من هەوڵ دەدەم ئەم بیرکردنەوەیە بڵاو بکەمەوە کە هەموو شتێ دەکرێ بە ڕێگەیەکی تر ڕوون بکرێتەوە، ئەویش ڕێگەی یاساکانی سروشتە. ئەگەر تۆ وەکو من بڕوات بە زانست هەیە، دەبێت بڕوات هەبێت کە ژمارەیەکی دیاریکراو یاسا هەن هەمیشە وەک خۆیان کار دەکەن. ئەگەر حەزت لێ بێت دەتوانی بڵێی کە یاساکان کاری خودان، بەڵام ئەمە زۆرتر پێناسەکردنی خودایە نەک سەلماندنی بوونی. نزیکەی 300 ساڵ پێش زایین، فەیلەسوفێک بە ناوی ئاریستاکورس حەیرانی گیرانەکان، بە تایبەتی گیرانی مانگ بوو. ئەو هێندە دلێری هەبوو پرسیار بکات، ئایا بەڕاستی ئەمە هۆکارەکەی خودایە؟ ئاریستارکوس بەڕاستی پێشڕەوێکی زانستی بوو. ئەو بە وردی لێکۆڵینەوەی لەسەر ئاسمانەکان کرد و گەیشت بە ئەنجامێکی زۆر گرنگ. ئەو تێگەیشت گیرانەکە لە ڕاستیدا سێبەری تێپەڕینی زەوییە لەسەر مانگ، نەک ئەوەی ڕووداوێکی خودایی بێت. دوای دۆزینەوەیە، بەڕاستی توانای ئەوەی پەیدا کرد کە نیشانی بدا چی لە ئاسمانی ژوور سەری ڕوودەدا و هەندێک هێڵکاری کێشا کە پەیوەندی ڕاستەقینەی نێوان مانگ و زەوی و خۆریان پیشان دەدا. لێرەوە تەنانەت گەیشت بە ئەنجامێکی زۆر گرنگتر. گەیشت بەو ئەنجامەی کە زەوی، بە پێچەوانەی بیرکردنەوەی هەمووانەوە ناوەندی گەردوون نییە، بەڵکو بە دەوری خۆردا دەسوڕێتەوە. لە ڕاستیدا تێگەیشتن لەم ڕێکخستنە شرۆڤەی هەموو گیرانەکان دەکات. کاتێک مانگ سێبەرەکەی خۆی دەخاتە سەر زەوی، ئەوە خۆرگیرانە. کاتێکیش زەوی سێبەر دەخاتە سەر مانگ، ئەوە مانگگیرانە. بەڵام ئاریستارکوس لەوەش زیاتر چووە پێشەوە. ئەو پێی وابوو، بە پێچەوانەی بڕوای پێشینانەوە، ئەستێرەکان کونوکەلەبەری بنمیچی ئاسمان نین، بەڵکو خۆری ترن، هاوشێوەی ئەوەی خۆمان، تەنها زۆر دوورن. بەڕاستی چی تێگەیشتنێکی سەرسوڕهێنەری دەبێ هەبووبێت. گەردوون مەشینێکە لە ژێر فەرمانڕەوایی پڕەنسیپ و یاساکان. یاساگەلێک کە دەکرێ زهنی مرۆڤ تێی بگات. من بڕوام وایە کە دۆزینەوەی ئەم یاسایانە گەورەترین دەستکەوتی مرۆڤایەتی بووە. ئەوە یاساکانی سروشتە، کە ئێستا ناویان وایە، پێمان دەڵێن ئایا ئێمە پێویستمان بە خودایە بۆ ئەوەی بە گشتی شرۆڤەی گەردوون بکەین؟ یاساکانی سروشت بریتین لە شرۆڤەی ئەوەی شتەکان بەڕاستی چۆن لە ڕابردوو، ئێستا و داهاتوودا کار دەکەن. لە یاری تێنسدا، تۆپەکە هەمیشە دەڕوات بەرەو ئەو شوێنەی کە ئاڕاستەی دەکرێ و زۆر یاسای تریش هەیە کە لێرەدا کار دەکات. ئەوان فەرمانڕەوای هەموو شتێکن. لە وزەی هاویشتن لە ماسولکەی یاریچییەکەوە بگرە تاوەکو دەگاتە خێرایی گەشەی چیمەنەکەی ژێر پێیەکانی. بەڵام ئەوەی بەڕاستی گرنگە بریتییە لەوەی ئەم یاسا فیزیاییانە نەگۆڕ و گەردوونین. ئەوان تەنها لە فڕێدانی تۆپ، بەڵکو لە جوڵەی هەسارەکان و هەر شتێکی تری گەردووندا بەکاردێن. یاساکانی سروشت وەکو یاساکانی دەستی مرۆڤ نین، ئەوان پێشێل ناکرێن. ئەمەیە هۆی ئەوەی ئەوان هێندە بەهێزن و کاتێک لە دیدی ئاینییەوە سەیر دەکرێن گەنگەشاوین. ئەگەر تۆ وەکو من بپەرژێنی یاساکانی سروشت نەگۆڕن، زۆر نابات لێت دەپرسن ئەی ڕۆڵی خودا چییە؟ ئەمە بەشی سەرەکی دژبەیەکی نێوان ئایین و زانستە. هەرچەند لە دیدی مندا بەڕاستی بەرکەوتنێکی لەمێژینەیە. کەسانێک دێن خودا وەکو هەڵگری یاساکانی سروشت پێناسە دەکەن، بەڵام ئەمە ئەو شتە نییە زۆربەی خەڵک سەبارەت بە خودا لە زیهنیاندایە. لە دیدی خەڵکدا خودا بوونێکی لە مرۆڤ چووە کە ئەوان دەتوانن پەیوەندی تایبەتی لەگەڵدا دروست بکەن. کاتێک سەیری پانوبەرینی گەردوون و چۆنیەتی ژیانی ناگرنگ و بەڕێکەوتی مرۆڤ تێیدا دەکەیت، ئەم شتە بە نامومکین دەردەکەوێت. هاوشێوەی ئاینشتاین، من وشەی خودا بە شێوەی بێهەست بۆ یاساکانی سروشت بەکاردێنم. هەر بۆیە زانینی بیرکردنەوەی خودا وەکو زانینی یاساکانی سروشتە. پێشبینی من ئەوەیە تا کۆتایی ئەم سەدەیە دەزانین خودا چۆن بیردەکاتەوە. تاقە ناوچەیەک بەجێ ماوە کە هێشتا ئایین دەتوانێ لەوێ بنکەی لێ دابنێ سەرچاوەی گەردوونە. بەڵام تەنانەت لێرەش زانست پێشکەوتنی زۆری کردووە و دەبێت بە زوویی وەڵامێکی دیاریکراو بخاتە بەردەست کە گەردوون چۆن دەستی پێکردووە. من کتێبێکم سەبارەت بەوەی ئایا خودا گەردوونی ئافراندووە و بەرپرسە لە هەموو جووڵەیەکی بڵاوکردەوە. خەڵکانێک پێیان ناخۆش بوو کە نابێت زانستکار قسە لەسەر هیچ بابەتێکی ئایین بکات. من حەزم لێ نییە بیروباوەڕی خۆم بە هەموو کەسێک بڵێم. بەڵام بەلای منەوە پرسیار لەسەر بوونی خودا پرسیارێکی ڕێگەپێدراوە بۆ زانست. دوای هەموو ئەمانە، پێموانییە هیچ شتێک گرنگتر و بنچینەییتر بێت لەوەی چی شتێک یان چی کەسێک گەردوونی ئافراندووە و کۆنتڕۆڵی دەکات. بەپێی یاساکانی زانست، پێموایە گەردوون بە شێوەی خۆڕسک لە هیچەوە دروست بووە. گریمانە بنچینەیەکەی زانست بریتییە لە دیاریکراوی زانستی. ئەگەر دۆخەکەی لە کاتێکدا ڕوون بێت، یاساکانی زانستە کە پەرەسەندنی گەردوون دیاری دەکەن. ئەم یاسایانە لەوانەیە یان لەوانە نییە لە ژێر فەرمانی خودادا بن، بەڵام ئەو ناتوانێت دەستێوەردان لەم یاسایانە بکات یان پێشێلیان بکات، یان ئەوان ناکرێت یاسا بن. دەکرێت خودا سەربەست بکرێت بۆ ئەوەی بارودۆخی سەرەتایی گەردوون دیاری بکات، بەڵام وا دیارە تەنانەت لێرەشدا یاسا هەیە. کەوایە بە گشتی خودا سەربەست نییە. سەرەڕای ئاڵۆزی و جۆراوجۆری گەردوون، بەڵام دەرکەوتووە بۆ دروستکردنی تەنها سێ پارچە پێویستە. با وای دابنێین لە ڕووی جۆرێک کتێبی لێنانی چێژلێنانی گەردوونییەوە ڕیزیان بکەین. کەواتە ئەم سێ پارچەیە چین ئێمە پێویستمانە بۆ ئەوەی گەردوونێک لێبنێین؟ یەکەم شت مادەیە، واتە پێکهێنەری بارستایی. مادە لە هەموو دەوروبەرماندا هەیە، لە ژێر پێمانەوە تا فەزای ژوور سەرمان، خۆڵ، بەرد، سەهۆڵ، شلەکان، هەموو مادەن. هەروەها هەورە گازیە پانوبەرینەکان، لوولپێچە زەبەلاحەکانی پێکهاتوو لە ئەستێرە، کە هەرکامیان پێکهاتوون لە ملیارد خۆر و لە مەودای یەکجار دووردا کشاون. دووەم شت کە تۆ پێویستت پێیەتی وزەیە. هەموومان دەزانین وزە چییە، تەنانەت ئەگەر هەرگیز بیریشت لێ نەکردبێتەوە. شتێکە هەموو ڕۆژێک بەرکەوتنمان لەگەڵی هەیە. سەیری خۆر بکە، گەرماکەی لەسەر ڕوخسارت هەست پێ دەکەی. وزە بە هۆی ئەو ئەستێرەیەوە بەرهەم دێت کە 93 ملیۆن مایل دوورە لێمانەوە. وزە گەردوون لەخۆ دەگرێت. ئەم پرۆسەیە دەخاتە کار کە داینامیکێک ڕادەگرێت کە بە شێوەی بێکۆتایی شوێنگۆڕکێ دەکات. دوای مادە و وزە، سێهەم شت کە پێویستمانە بۆ ئەوەی گەردوونێک بینا بکەین، فەزایە. فەزایەکی زۆر. دەکرێت زۆر ئاوەڵناو بۆ گەردوون هەڵبژێری، سەرسوڕهێنەر، جوان، دڕ، بەڵام هەرگیز ناتوانی پێی بڵێی بەرتەسک. سەیری هەر لایەک بکەیت فەزایە. فەزا و فەزای زۆرتر. کشانە لە هەموو ئاڕاستەکان. ئەمە بەسە بۆ ئەوەی سەرت بسوڕمێ. بۆیە دەکرێت بپرسین ئەم مادە و وزە و فەزایە لە کوێوە دێت؟ سەبارەت بەمە تا سەدەی بیستەم هیچ ئایدیایەکمان نەبوو. وەڵامەکە لە زیهنی پیاوێکەوە هات، کە لەوانەیە بەرجەستەییترین زانا بێت تا ئێستا هەبووە. ناوی ئالبەرت ئاینشتاین بوو. بەداخەوە هەرگیز نەمتوانی بیبینم، چونکە کاتێک ئەو مرد تەمەنم 13 ساڵ بوو. ئاینشتاین هەندێک بیرۆکەی بە تەواوەتی نائاسایی هێنایە ئاراوە. دوان لەو پارچە سەرەکیانە کە پێویستن بۆ دروستکردنی گەردوون، بارستایی و وزە، لە بنەڕەتدا یەک شتن، وەکو دوو ڕووی سکەیەک. هاوکێشە ناسراوەکەی، ئینێرجی یەکسانە بە MC2، بە سادەیی واتای ئەوەیە کە دەکرێت وای دابنێین بارستایی جۆرێک وزەیە و بە پێچەوانەوە. هەر بۆیە لە جیاتی سێ پارچە، گەردوون لە دوو پارچە دروست بووە، وزە و فەزا. بۆیە دەکرێت بپرسین ئەم وزە و فەزایە لە کوێوە دێت؟ وەڵامەکەی دوای دەیان ساڵ کاری زانایان دۆزرایەوە. فەزا و وزە بە شێوەی خۆڕسک، خۆبەخۆ، لە ڕووداوێکەوە کە تا ئێستا پێی دەڵێن بیگ بانگ هاتووەتە ئاراوە. لە ساتی بیگ بانگدا گەردوونێک بە فەزاکەیەوە بە تەواوەتی هاتە ئاراوە و ڕێک وەکوو میزەڵانێک کە فووی تێدەکرێت هەڵدەئاوسێت، بۆیە ئێستا دەکرێت بپرسین ئەم هەموو فەزا و وزەیە لە کوێوە دێت؟ چۆن گەردوونێکی تەواوی پڕ لە وزە و فەزایەک بە شێوەی سەرسوڕهێنەر پان و بەرین و هەموو ئەو شتانەی لە ناویدایە بەو سادەییە لە هیچەوە دێت؟ بۆ هەندێک کەس ئێرە ئەو شوێنەیە خودا جارێکی تر دێتە ناوەوە. ئەوە خودا بوو کە فەزا و وزەی ئافراندووە. بیگ بانگیش ساتی خەڵقەکەیە. بەڵام زانست چیرۆکێکی ترمان بۆ دەگێڕێتەوە. بۆ ئەوەی زۆر بیری لێ نەکەمەوە دەکرێت بڵێم ئێمە زۆر زیاتر لەو دیاردانە تێگەیشتووین کە ڤایکینگەکانی دەتۆقاند. ئێمە تەنانەت دەتوانین بچینە ئەو دیوی هاوجێی جوانی مادە و وزە کە لەلایەن ئاینشتاینەوە دۆزرایەوە. دەتوانین یاساکانی سروشت بۆ زۆر نزیک لە سەرچاوەی گەردوون بەکار بێنین و دۆزینەوە بکەین. بەبێ ئەوەی بوونی خودا وەکو تاکە ڕێگە بۆ شرۆڤەکردنی بپەژرێنین. ئینگلتەرای سەردەمی گەورە بوونی من ئینگلتەرای دوای جەنگی جیهانی دووەم بوو. ئابووری خراپ بوو. بە ئێمەیان دەگوت هەرگیز هیچتان بە خۆڕایی نادرێتێ. بەڵام ئێستا و دوای ژیانێکی کارکردن، بڕوام وایە کە بەڕاستی تۆ دەتوانی گەردوونێکی تەواو بە خۆڕایی وەرگری. گەورەترین نهێنی لە ناو دڵی بیگ بانگدا بریتییە لەوەی شی بکاتەوە چۆن گەردوونێکی لە ڕادە بەدەر گەورەی فەزا و کات دەکرێت لە هیچەوە بێتە ئاراوە. نهێنییەکە لە سەیرترین ڕاستیدا سەبارەت بە کەون خۆی شاردووەتەوە. یاساکانی فیزیا وا پیشان دەدەن شتێک هەیە بە ناوی وزەی پۆزەتیڤ. بۆ ئەوەی یارمەتیمان بدەین لەم چەمکە سەیرە بەڵام زۆر بنەڕەتییە سەر دەرکەن، با بەراوردێک بکەم، وای دابنێ کەسێک دەیەوێ تەپۆڵکەیەک لەسەر پارچە زەوییەک دروست بکات. با وای دابنێین تەپۆڵکەکە گەردوون بێت. بۆ دروستکردنی ئەم تەڵکە بۆ دروستکردنی ئەم تەپۆڵکەیە دەبێت چاڵێک لەسەر زەوی هەڵکەنی و خۆڵ و بەردەکەی بۆ دروستکردنی تەپۆڵکەکە بەکاربێنی، کەوایە تۆ تەنها تەپۆڵکەیەکت دروست نەکردووە، چاڵێکیشت دروست کردووە کە لە ڕاستیدا ڕووی نێگەتیڤی تەپۆڵکەکەیە. ئەو مادانەی کە لەناو چاڵەکەدا بوو ئێستا بووە بە تەپۆڵکە و ڕێک هاوتای یەکن. ئەمە ئەو پرەنسیپەیە کە لە پشتی ئەو شتەیە لە سەرەتای گەردووندا ڕوویداوە. کاتێک بیگ بانگ بڕێکی زۆر وزەی پۆزەتیڤی بەرهەمهێنا، هاوکاتیش هەمان بڕ وزەی نێگەتیڤی بەرهەمهێنا. بەو پێیە هەمیشە ئەگەر نێگەتیڤ و پۆزەتیڤ پێکەوە کۆبکەینەوە دەبێت بە سفر. ئەمە یاسایەکی تری سروشتە. ئەی وزە نێگەتیڤەکە ئێستا لە کوێیە؟ لە سێیەم پارچەی کتێبی لێنانە کەونیەکەدایە. لەناو فەزادایە. ئەمە لەوانەیە سەیر بێت. بەڵام بەپێی یاساکانی سروشت کە پەیوەندییان بە هێزی کێشکردن و جوڵەوە هەیە، ئەو یاسایانەی کۆنترین یاسای زانستن، فەزا لە خۆیدا گەورەترین هەماری وزەی نێگەتیڤە، کە بەسە بۆ ئەوەی دڵنیا بین کۆکردنەوەی هەموو شتێک یەکسانە بە سفر. من ئەمە پەسەند دەکەم، مەگەر ئەوەی ماتماتیکەکەی تۆ شتێکی تر بێت، قورسە ئەمە بپەژرێنرێت، بەڵام دروستە. تۆڕێکی بێ کۆتایی لە چەندین ملیارد گەلەئەستێرە یەکتری بە هێزی کێشکردن ڕادەکێشن کە وەکو ئامێری پاشکەوتکردنێکی زەبەلاح کار دەکات. گەردوون هاوشێوەی پاترییەکی زەبەلاحی وزەی نێگەتیڤ وایە. لای پۆزەتیڤی شتەکان، بارستایی و وزە کە ئێمە ڕۆژانە دەیبینین هاوشێوەی تەپۆڵکەیە. چاڵە گرێدراوەکان، یان لای نێگەتیڤی شتەکان لەناو فەزادا بڵاوبۆتەوە. لە گەڕانمان بەدوای بوونی خودادا واتای ئەمە چییە؟ واتای ئەوە ئەگەر کۆی گەردوون یەکسان بێت بە هیچ کەواتە تۆ پێویستت بە خودا نییە بۆ ئەوەی بیخوڵقێنی. گەردوون لە کۆتاییدا سفرەیەکی بەخۆڕاییە. چونکە ئێستا ئێمە دەزانین کە کۆی نێگەتیڤ و پۆزەتیڤ دەبێ بە سفر. ئەوەی ئێمە پێویستە ئێستا بیکەین کە چی یان حەزم لێیە بڵێم چی کەسێک چەخماخەی کۆی پرۆسەکەی یەکەم جار لێدا. چی بووە هۆی ئەوەی گەردوون بە شێوەی خۆڕسک دەربکەوێ؟ لە سەرەتادا وا دەردەکەوێ ئەمە پرسێکی گێژکەر بێت، چونکە لە ژیانی ڕۆژانەدا نابینین شتەکان لە خۆوە دەرکەون. کاتێک حەزت لە کۆفێیە تەنها بە چەقەنەیەک ئامادە نابێت. ناچاری بە مادەی وەکوو تۆوی قاوە، ئاو و لەوانەیە شیر و شەکر دروستی بکەیت. بەڵام ئەگەر بەناو کوپی کۆفیەکەدا بەرەو خوارەوە گەشت بکەیت، بەناو تەنۆلکەکانی شیردا بڕۆیتە خوارەوە بۆ ئاستی ئەتۆمی و لەوێشەوە بەرەو ئاستی نیمچە ئەتۆمی، دەچیتە ناو جیهانێکەوە کە دەرکەوتنی هەندێک شت لە هیچەوە مومکینە. لانی کەم لە کاتی بەڕادەی پێویست کورتدا. هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ ئەوەی لەم ئاستەدا تەنۆلکەی وەکو پڕۆتۆن بەپێی هەندێک یاسای سروشت کاردەکەن کە ئێمە پێی دەڵێین میکانیکی کوانتەمی. بەڕاستی دەکرێت بە شێوەی هەڕەمەکی دەربکەون و ماوەیەک هەبن و پاشان بسڕێنەوە بۆ ئەوەی جارێکی تر لە شوێنێکی تر دەرکەون. ئێمە دەزانین گەردوون خۆی لە سەرەتادا زۆر بچووک بووە، لەوانەیە بچووکتر لە پڕۆتۆنێک. کە واتای ئەوەیە هەندێ شتی سەرنجڕاکێش لە ئارادایە. ئەمە بە واتای ئەوەیە گەردوون لە خۆیدا بە هەموو بەرفراوانییە ئاڵۆزەکەیەوە دەکرێت بەبێ ئامادەکاری و بەبێ پێشێلکردنی یاساکانی سروشت بێتە ئاراوە. لەو ساتەدا بڕێکی بەرفراوانی وزە، وەکو فەزا، دوای کشانی فەزاکەی خۆی بەرەڵڵا بووە. فەزا شوێنێکە بۆ هەموارکردنی وزەی نێگەتیڤی پێویست بۆ دەستەبەرکردنی هاوسەنگی. هەڵبەت پرسیارێکی گرنگ دووبارە سەردێنێ، ئایا خودا ئەو یاسایانەی کوانتەمی ئافراندووە کە هەل دەدا بەوەی بیگ بانگ بێتە ئاراوە؟ یان بە سادەیی، ئایا ئێمە پێویستمان بە خودایە بۆ ئەوەی تەقینەوەکەی بیگ بانگ دروست بکات؟ حەزم لێ نییە هیچ ئیماندارییەک بێزار بکەم. بەڵام پێموایە زانست لێکدانەوەی سەرنجڕاکێشتری لە ئافرێنەری خودایی پێیە. ئەزموونی ڕۆژانەمان ناچارمان دەکات بیر بکەینەوە هەر شتێک کە ڕوودەدا دەبێت حەتمەن هۆکارێکی لە پێشتردا هەبووبێت. هەر بۆیە سروشتییە وابزانین شتێک، لەوانەیە خودا، دەبێت هەبێت بۆ ئەوەی گەردوون بێتە بوون. بەڵام کاتێک قسە لەسەر گەردوون وەکو گشت دەکەین پێویست ناکات وابێت. با ڕوونی بکەمەوە. تەسەوری ڕووبارێک بکە کە لە داوێنی کێوێکەوە دێتە خوارەوە. چییە هۆکاری دروستبوونی ڕووبارەکە؟ دەزانین. لەوانەیە باران بێت کە پێشتر باریبێت بەسەر کێوەکاندا. دواتر دەپرسن، چییە هۆکاری بارین؟ وەڵامێکی باش دەکرێت ئەمە بێت. خۆرەکە دەدا لە زەریا و ئاوەکەی دەکات بە هەڵم و دەچێتە ئاسمان و هەورەکان دروست دەکات. باشە ئەی چییە هۆکاری ئەوەی خۆر تیشک بداتەوە؟ وەڵامەکەی بریتییە لەوەی ئەگەر سەیری ناو خۆر بکەین دەبینین پرۆسەیەک بە ناوی ناوکەیەکبوون لە ئارادایە. کە لەودا ئەتۆمەکانی هایدرۆجین یەک دەگرن بۆ ئەوەی ئەتۆمی هیلیۆم دروست بکەن. کە بڕێکی زۆر وزە لە پرۆسەکەدا بەرەڵا دەبێت. تا ئێرەش زۆر باشە. ئەی هایدرۆجین لە کوێوە دێ؟ وەڵام، لە بیگ بانگەوە. لێرەدا شتی سەرسوڕهێنەر هەیە. یاساکانی سروشت خۆیان پێمان دەڵێن کە نە تەنها دەکرێ گەردوون بەبێ هیچ دەستێوەردانێک وەکو پڕۆتۆنێک بێتە ئاراوە، هیچ شتێکیشی وەکو وزە پێویست نییە. بەڵکو دەشکرێت دروستبوونی گەردوون هیچ هۆکارێکی نەبووبێت. هیچ هۆکارێک. لێکدانەوەی دەگەڕێتەوە بۆ تیۆریەکانی ئاینشتاین و تێڕوانینەکەی بۆ چۆنیەتی فەزا و کات لەناو گەردووندا کە بە شێوەی بنەڕەتی لێک ئاڵاون. هەنێ شتی زۆر سەیر بۆ کات لە ساتی بیگ بانگدا ڕوودەدات. کات خۆی دەستپێکی هەیە. بۆ تێگەیشتن لەم ئایدیا مێشک وروژێنەرە. کونەڕەشێکی نخرۆبوو لە فەزادا بێنە پێش چاوی خۆت. کونەڕەشێکی جۆری بریتییە لە ئەستێرەیەکی زۆر زەبەلاح کە هاڕەی کردۆتەوە ناو خۆی. هێندە بارستایەکەی زۆرە، تەنانەت ڕووناکیش ناتوانێ لە کێشکردنەکەی دەربازی ببێت. ئەمەیە هۆی ئەوەی بە نزیکەیی ڕەشێکی تەواوە. ڕاکێشانی کێشکردنیەکەی زۆر بەهێزە کە نە تەنها ڕووناکی، بەڵکو کاتیش لوول دەکات و دەیچەمێنێتەوە. بۆ تێگەیشتن لەوەی ئەمە چۆن ڕوودەدا، وایدابنێ سەعاتێک ڕادەکشێیت لەگەڵ نزیکبوونەوەی زیاتر و زیاتری سەعاتەکە بۆ ناو کونە ڕەشەکە، هێواش و هێواشتر دەبێتەوە. خودی کات دەست دەکات بە هێواشبوونەوە. ئێستا وای دابنێ سەعاتەکە بچێتە ناو کونە ڕەشەکە. هەڵبەت وای دابنێ کە بەرگەی هێزە کێشکردنەکە زۆر بەهێزەکان دەگرێت. ئەو کات بەڕاستی دەوەستێت. وەستانەکەی بەهۆی شکانیەوە نییە. بەڵکو لەناو کونە ڕەشدا خودی کات نییە. ئەمە ڕێک ئەو شتەیە لە سەرەتای گەردووندا ڕوویداوە. لەم سەت ساڵەی دواییدا ئێمە پێشکەوتنی زۆرمان لە تێگەیشتن لە گەردوون هەبووە. ئێستا ئەو یاسایانەی فەرمانڕەوایی دەکەن کە لە بارودۆخی زۆر سەختدا وەکو سەرچاوەی گەردوون یان کونە ڕەشەکان چی ڕوودەدا دەناسین. بڕوام وایە کە ڕۆڵی گێڕدراو لەلایەن کاتەوە لە سەرەتای دەستپێکی گەردوون، کلیلی کۆتایی سڕینەوەی پەیوەستبوونی دیزاینەری مەزنە و دەرخستنی چۆنیەتی دروستبوونی گەردوونە لە خۆیەوە. ئەگەر لە کاتدا گەشت بۆ دواوە بکەین بەرەو ساتی بیگ بانگ، گەردوون بچووک و بچووکتر دەبێتەوە. تاوەکو لە کۆتاییدا دەگات بە خاڵێک کە هەموو گەردوون بریتییە لە فەزایەکی زۆر بچووک بە کاریگەری کونەڕەشێکی ناکۆتا چڕ و بچووک، ڕێک وەکو کونەڕەشەکانی ئەم سەردەمە کە لە فەزای دەوروبەرماندا نغرۆن. یاساکانی سروشت هەندێ شت دەسەپێنن کە بە تەواوەتی نائاسایین. ئەوان پێمان دەڵێن لێرەدا دەبێت کات بوەستێت. تۆ ناتوانی پێش بیگ بانگ قسە لەسەر کات بکەیت، چونکە پێش بیگ بانگ کات نەبووە. لە کۆتاییدا شتێکمان دۆزییەوە کە هۆکاری نییە، چونکە کاتێک لە ئارادا نییە هۆکاری تێدابێت. بەلای منەوە ئەمە واتای ئەوەیە هیچ ئیمکانێک بۆ بوونی ئافرێنەر لە ئارادا نییە، چونکە هیچ کاتێک نییە تاوەکو ئافرێنەرێک تێیدا هەبێت. خەڵک دەیانەوێ وەڵامی پرسیارە گەورەکانی وەکو ئێمە بۆ لێرەین بدەنەوە. ئەوان چاوەڕێی ئەوە نین وەڵامەکەی ئاسان بێت، بۆیە ئامادەن تۆزێ تووشی زەحمەت ببن. کاتێک خەڵک دەپرسن ئایا خودا گەردوونی دروست کردووە؟ من پێیان دەڵێم پرسیارەکە هیچ واتایەکی نییە. کات پێش بیگ بانگ نەبووە. هەر بۆیە کاتێک بۆ خودا لە ئارادا نەبووە تاوەکو گەردوونی تێدا دروست بکات. ئەمە هاوشێوەی پرسیارکردنە لەسەر ئاڕاستەی کەنارەکانی زەوی. زەوی گۆیە و کەنار نییە، بۆیە گەڕان بەدوایدا هەوڵێکی بێهودەیە. ئایا من ئیماندارم؟ هەموومان سەربەستین لەو شتەی دەمانەوێ دیدگای من ئەوەیە کە سادەترین لێکدانەوەکان دەڵێت خودا نییە. هیچ کەسێک گەردوونی خەڵق نەکردووە و کەس چارەنووسی ئێمە ئاڕاستە ناکات. ئەمە من دەگەیەنێت بە تێگەیشتنێکی قووڵ، لەوانەیە هیچ ڕۆژێ پەسڵان و ژیانی دوای مەرگێک لە ئارادا نەبێت. من پێم وایە بڕوابوون بە ژیانی دوایی تەنها وەهمە. هیچ بەڵگەیەک بۆ ئەوە لە ئارادا نییە، دژ بە هەموو ئەو شتانەیە کە ئێمە لە زانستدا دەیزانین. پێموایە کاتێک دەمرین دەگەڕێینەوە بۆ خاک. بەڵام شتێک هەیە کە ئێمە تێیدا دەژین، ئەویش کاریگەریەتیەکانمان و جینەکانمانە کە لە منداڵەکانماندا جێی دەهێڵین. ئێمە تەنها ئەم ژیانەمان هەیە بۆ ئەوەی سوپاسگوزاری دیزاینی مەزنی گەردوون بین. بۆ ئەمە من سوپاسگوزاریم. چۆن بوونی خودا لەگەڵ تێگەیشتنی تۆ بۆ سەرەتا و کۆتایی گەردوون دەگونجێت؟ ئەگەر خودا هەبێت و تۆ بەختت هەبوو بیبینی، چ پرسیارێکی لێ دەکەی؟ پرسیارەکە بریتییە لەوەی ئایا ئەو ڕێگەی گەردوون دەستی پێکردووە لەلایەن خوداوە هەڵبژێردراوە؟ هەڵبەت بە هۆکارگەلێک کە ئێمە تێی ناگەین یان بە ڕێگەی یاساکانی زانستەوە دیاری کراوە؟ من بڕوام بە دووەم هەیە. ئەگەر حەزت لێیە دەتوانی بەو یاسایانە بڵێی خودا، بەڵام ئەوە ئیتر خودایەکی لە مرۆڤ چوو نییە کە بیبینیت و پرسیاری لێ بکەیت. بە هەر حاڵ ئەگەر وەها خودایەک هەبێت، من حەزم لێیە پرسیاری لێ بکەم کە ئایا ئەو بیر لە شتێکی ئاڵۆزتر لە تیۆری ئێم لە 11 ڕەهەند دەکاتەوە؟ ستیڤن هۆکینگ، وەڵامە کورتەکان بۆ پرسیارە گەورەکان. ئایا دەکرێ پێشبینی داهاتوو بکەین؟ لە سەردەمانی کۆندا دەبوو جیهان بە شێوەی هەروایی بینرابێت. کارەساتەکانی وەک لافاو، تاعوون، بوومەلەرزە، یان بورکان دەبێ وا دەرکەوتبێتن کە بەبێ ئاگادارکردنەوە یان تەنانەت هۆکار دەردەکەون. مرۆڤی سەرەتایی ئەم دیاردە سروشتیانەیان دەگەڕاندەوە بۆ کۆمەڵەیەک خوا و خواژنەکان کە بەپێی هەوەسی خۆیان ڕەفتاریان دەکرد. هیچ ڕێگەیەک بۆ ئەوەی پێشبینی داهاتوو بکەن نەبوو. ئەوان هیوادار بوون شتی باش بێتە ڕێیان، ئەویش بە بەخشین یان کردار. ژمارەیەکی زۆر لە خەڵک هێشتا تاڕادەیەک بڕوایان بەو شتانە هەیە و هەوڵدەدەن بەخت بگرنەوە. ئەوان پێشنیاز دەکەن بۆ نموونە گەر نمرەی بەرز لە کۆرسێکدا بهێنن یان لە مۆڵەتی شۆفێری دەربچن تەنها تۆزێک باشتر و میهرەبانتر دەبن. بەهەرحاڵ بەرەبەرە خەڵک دەبێت ئەو ڕێکوپێکیانەی ڕەفتاری سروشتیان بینیبێت. ئەم ڕێکوپێکیە لە جوڵەی تەنە ئاسمانییەکان بە پانتایی ئاسمان دەبینرێت. هەر بۆیە ئەستێرەناسی یەکەم زانست بوو پەرەی سەند. ئەم زانستە بنچینەیەکی ماتماتیکی لەلایەن نیوتنەوە لە 300 ساڵ پێشتر بۆ دانرا و هێشتا ئێمە سوود لە تیۆری کێشکردن بۆ پێشبینی بە نزیکەیی جوڵەی هەموو تەنە ئاسمانییەکان وەردەگرین. بە دوای نموونەکانی ئەستێرەناسیدا دۆزرایەوە کە دیاردە سروشتییەکانی تریش بە هەمان شێوە ملکەچی یاسا سروشتییەکانن. ئەمە گەیشت بەو ئایدیایەی پێی دەگوترێ جەبرگەرایی، دیترمینیزم. زانستی وا دیارە یەکەم جار لەلایەن زانای فەڕەنسی پیەر سیمۆن دۆ لاپلاسەوە پێشکەش کرا. ئەوەی ئەو دەڵێت بریتییە لەوەی ئەگەر ئێمە شوێن و خێرایی هەموو تەنۆلکەکانی گەردوون بزانین، کەواتە دەتوانین ڕەفتارەکانیان لە هەر کاتێکی تر لە داهاتوو یان ڕابردوودا هەژمار بکەین. چیرۆکێک لەوانەیە هەڵبەستراو بێت. کە گوایە کاتێک ناپلیۆن لێی دەپرسێ خودا لێرەدا ڕۆڵی چییە، ئەو وەڵام دەداتەوە، بەڕێز، من پێویستم بەم گریمانەیە نییە. من پێم وا نییە لاپلاس وتبێتی خودا نییە. ئەمە واتای ئەوەیە خودا دەستێوەردان ناکات بۆ ئەوەی یاساکانی زانست پێشێل ببن. ئەمە دەبێت هەڵوێستی هەر زانایەک بێت. یاسای زانستی یاسای زانستی نییە ئەگەر بوونێکی لە سروشت بەدەر بڕیار بدات و لێگەڕێ شتەکان کار بکەن و دەستێوەردان نەکات. ئەو ئایدیایەی دۆخی گەردوون لە کاتێکدا دۆخەکەی لە هەموو کاتەکانی تردا دیاری دەکات. لە سەردەمی لاپلاسەوە بنچینەی زانست بووە. ئەمە واتای ئەوەیە لانی کەم دەتوانین لە پرەنسیپدا پێشبینی داهاتوو بکەین. بەهەرحاڵ، لە کرداردا تواناییمان بۆ پێشبینی ئایندە بە توندی بەهۆی ئاڵۆزی هاوکێشەکانەوە سنووردارە. ئەوەش ڕاستییە زۆربەیان هەڵگری سیفەتێکن کە پێی دەگوترێ پشێوی. ئەوانەی فیلمی پارکی ژوراسیکیان بینیوە دەزانن ئەمە واتای ئەوەیە پشێوییەکی بچووک لە شوێنێکدا دەکرێت ببێت بەهۆی گۆڕانێکی گەورە لە شوێنێکی تردا. پەپوولەیەک کە لە ئوستراڵیا باڵی لێدەدا دەکرێت ببێ بەهۆی بارانبارین لە پارکی ناوەندی نیۆرک. کێشەکە ئەوەیە شیاو بۆ دووبارەبوونەوە نییە. جارێکی تر کە پەپوولەکە باڵ لێبدات کۆمەڵێک شتی جیاوازتر ڕوودەدەن کە لەوانەیە کاریگەری لەسەر کەشوهەوا دابنێن. ئەم فاکتەری پشێوییە بووە بە هۆکاری ئەوەی پێشبینی کەشوهەوا زۆر متمانەپێکراو نەبێت. سەرەڕای ئەم کێشە کردەکییانە، جەبرگەرایی زانستی وەکوو باوەڕێکی فەرمی بە درێژیی سەدەی نۆزدەهەم مایەوە. بەهەرحاڵ، لە سەدەی بیستەمدا دوو پێشکەوتن هاتنە ئاراوە کە پیشانی دەدا تێڕوانینی لاپلاس بۆ پێشبینی وردی داهاتوو ناکرێت ڕاست بێت. یەکەمین پێشکەوتن بریتی بوو لە میکانیکی کوانتەمی کە ساڵی 1900 لەلایەن فیزیایی ئەڵمان ماکس پلانک وەکوو گریمانەیەکی هەروایی بۆ چارەسەری دژبەیەکییەکی کۆن هاتە ئاراوە. بەپێی ئایدیا کلاسیکیەکانی سەدەی نۆزدەهەم کە سەردەمەکەی دەگەڕێتەوە بۆ لاپلاس، تەنێکی گەرم وەک پارچەیەک کانزایی گەرمی سوورەوە بوو دەبێت تیشک بداتەوە. وزەکەی لە شێوەی شەپۆلی ڕادیۆیی، شەپۆلی ژێر سوور، ڕووناکی بینراو، سەروو بەنەوشەیی، تیشکی ئێکس و تیشکی گاما هەمووی بە یەک نرخ دەداتەوە. ئەمە دەکرێ واتای ئەوە بێت نە تەنها هەموومان بە شێرپەنجەی پێست دەمرین، بەڵکو هەر شتێک لە گەردووندا دەکرێ هەمان پلە گەرمی هەبێت، کە ڕوونە وانییە. بەهەرحاڵ پلانک پیشانی دا دەکرێت لەم کارەساتە دوور بکەوینەوە. ئەگەر ئەو ئایدیا بپەژرێنین کە بڕی تیشکدانەوە دەکرێ لە جیاتی ئەوەی هەر بڕێکی هەبێت تەنها بە شێوەی بوخچە یان کوانتایەک بە بڕی دیاریکراوەوە بێت. ئەمە تۆزێک وەک ئەوە وایە بڵێی کە ناتوانی لە سوپەرمارکێت شەکر بە فەل بکڕی. ئەوان دەبێت لە بوخچەی یەک کیلۆگرامیدا بن. وزەی ناو بوخچەکان یان کوانتاکان لە سەروو بەنەوشەیی و تیشکەکانی ئێکس زیاترە تاوەکو بۆ ژێر سوور یان ڕووناکی بینراو. ئەمە واتای ئەوەیە دەبێت تەنەکە بە ڕادەی خۆر گەرم بێت. ئەگینا وزەی پێویستی بۆ پێدانی کوانتەمێکی تەنها لە گورزەکانی ئێکس یان سەروو بنەوشەیی نییە. ئەمەیە هۆی ئەوەی ناکرێت بەهۆی گەرمای کوپێکی کۆفیەوە پێویستمان تووشی خۆرە سووتاوی بێت. پلانک وای دادەنا کە ئایدیای کوانتا تەنها فێڵێکی ماتماتیکیە و پەیوەندی بە حەقیقەتی فیزیاییەوە نییە، ئیتر واتاکەی هەرچی بێت. بەهەرحاڵ، فیزیایەکان دەستیان کرد بە دۆزینەوەی ڕەفتارەکانی تر کە دەکرا بەپێی ئەو بڕانە پاساو بدرێتەوە کە پچڕپچڕ یان کوانتەمین، نەک ئەوەی گۆڕاوی بەردەوام بن. بۆ نموونە دۆزرایەوە تەنۆلکە سەرەتایەکان وەکو خولخولۆکەیەک کە بە دەوری تەورێکدا دەخولێتەوە ڕەفتار دەکەن، بەڵام بڕی خولانەوەکەیان ناکرێت تەنها یەک بڕ بێت. دەبوو بڕێک بێت کە ڕەتی یەکەیەکی بنەڕەتی. چونکە ئەم بڕە زۆر بچووکە، کەس تا ئێستا نەیدیوە کە خولخولۆکەیەک بە شێوەی زنجیرەیەک هەنگاوی پچڕپچڕ هێواش ببێتەوە. بەڵام بۆ ئەو خولخولۆکانەی بە بچووکی ئەتۆمن سرووشتی پچڕپچڕی خولانەوەکە زۆر گرنگە. لە سەرەتاوە خەڵک دەلالەتەکانی ئەم ڕەفتارە کوانتەمییەیان بۆ جەبرگەرایی بەرجەستە کرد. ئەمە تاوەکو ساڵی 1927 کە ڤێرنەر هایزنبێرگ زانایەکی تری ئەڵمانی کە ئاماژەی بەوە کرد ناکرێت شوێن و خێرایی تەنۆلکەیەک بە وردی هاوکات بدۆزرێتەوە. بۆ زانینی ئەوەی تەنۆلکەیەک لە کوێیە ناچاری ڕووناکی لێ بدەی. بەڵام بە پێی کارەکانی پلانک کەس ناتوانێت بە خۆویست هەر بڕێکی بچووکی وزە بەکاربهێنێ. لانی کەم ناچارە کوانتەمێک بەکاربێنێ. ئەمە تەنۆلکەکە تێکدەدا و هیچ ڕێگەیەک نییە پێشبینی خێرایەکەی پێ بکرێت. بۆ پێوانی شوێنی تەنۆلکەکە بە دروستی، تۆ ناچاری ڕووناکی بە درێژە شەپۆلی کورتەوە، وەکو سەروو بنەوشەیی یان تیشکی ئێکس و تیشکی گاما بەکاربێنی. بەڵام دووبارە هەر بەپێی کارەکانی پلانک، کوانتایەکی ئەو فۆڕمەی ڕووناکی، وزەکانیان زۆر بەرزترە لە ڕووناکی ئاسایی، بۆیە شوێنی تەنۆلکەکە زیاتر تێکدەدەن. ئەمە بارودۆخێکی باش نییە. ئەگەر تۆ زۆر هەوڵبدەی شوێنی تەنۆلکەیەک وردتر بپێوی، بە وردی کەمترەوە خێراییەکەت دەست دەکەوێت و بە پێچەوانەشەوە. ئەمە لە پرەنسیپی نادڵنیاییەوە دێت کە هایزنبێرگ دایڕشتووە. نادڵنیایی لە شوێنی تەنۆلکەیەکدا کە ڕەتی نادڵنیایی لە خێراکەیدا هەمیشە گەورەترە لە بڕێک کە پێی دەگوترێ نەگۆڕی پلانک دابەشی دوو بەرامبەری بارستایی تەنۆلکە. دیدگای جەبرگەرایی لاپلاس هەڵگری ئەوەیە شوێن و خێرایی تەنۆلکەکانی گەردوون لە یەک ساتدا بزانین، بەڵام ئەمە بە توندی بەهۆی پرەنسیپی نادڵنیایی هایزنبێرگەوە دیاری نەکراوە. چۆن دەکرێ داهاتوو پێشبینی بکرێ لە کاتێکدا ناکرێ شوێن و خێرایی تەنۆلکەیەک هاوکات بزانرێت؟ گرنگ نییە ئەو کۆمپیوتەرەی لەبەردەستە چەنێ بەهێزە. ئەگەر تۆ داتای شپرزەی تێبکەیت پێشبینیەکان کە دەستت دەکەوێ شپرزەیە. ئاینشتاین بە دەرکەوتنی هەڕەمەکیەت لە سروشتدا ئاسوودە نەبوو. دیدگاکەی لەم وتەدا چڕ دەبێتەوە، خودا یاری زار ناکات. وا دیار بوو هەستی دەکرد کە نادڵنیایی تەنها تێڕوانینێکی ڕووکەشانەیە و هەقیقەتێک هەیە کە لەودا تەنۆلکەکان بە باشی شوێن و خێراییان پێناسە کراوە و هەڵگری یاسا جەبریەکانە بە پێی وتەی لاپلاس. ئەم هەقیقەتە لەوانەیە بۆ خودا دابنرێ. بەڵام سروشتی کوانتەمی ڕووناکی ناهێڵێت بیبینی، تەنها لە شووشەیەکی لێڵەوە دەبینرێت. تێڕوانینی ئاینشتاین ئەم شتەیە کە ئێستا پێی دەوترێت تیۆری گۆڕاوە شاراوەکان. تیۆری گۆڕاوە شاراوەکان لەوانەیە وا دەربکەوێت باشترین ڕێگەیە بۆ ڕێکخستنی پرەنسیپی نادڵنیایی بۆ ناو فیزیا. ئەوان بنچینەکانی وێنەیەکی زیهنی گەردوونی دروست دەکەن کە لەلایەن ژمارەیەکی زۆر زانا و بە نزیکەیی هەموو فەیلەسوفەکانەوە پێشبکەش کراوە. بەڵام تیۆریەکانی گۆڕاوی شاراوە هەڵەن. فیزیایی بەڕیتانی جان بێڵ هەڵسەنگاندنێکی تاقیگەیی داهێنا کە دەیتوانی ناڕاستبوونی تیۆریەکانی گۆڕاوی شاراوە پیشان بدات. کاتێک تاقیکردنەوەکان بە وردی ئەنجامدران، ئەنجامەکان لەگەڵ گۆڕاوە شاراوەکان یەکی نەدەگرتەوە. وا دەردەکەوت تەنانەت خوداش بە پرەنسیپی نادڵنیایی دەستی بەستراوە و ناکرێت شوێن و خێرایی تەنۆلکەیەک پێکەوە بزانین. هەموو بەڵگەکان پیشان دەدەن خودا قومارچییەکی کۆنەکارە. کە بە هەموو یارییەک زەردە هەڵدەدا. زانایانی تر زۆر زیاتر لە ئەنشتاین ئامادە بوون دیدگای کلاسیکی سەدەی نۆزدەهەم سەبارەت بە جەبرگەرایی بگۆڕن. تیۆرییەکی نوێ بە ناوی میکانیکی کوانتەمی لەلایەن هایزنبێرگ، ئیروین شرۆدینگەری نەمسایی و فیزیایی بەڕیتانی پاول دیراکەوە پێشکەش کرا. من لە کۆرسی لۆکازی کەمبریج میراتگری دیراک بووم. هەرچەند میکانیکی کوانتەمی تەمەنی نزیکەی 70 ساڵە، بەڵام هێشتا بە گشتی تێینەگەشتوون و چێژی لێ نابینن. تەنانەت لەلایەن ئەو کەسانەوە کە ژمێرکاری پێ دەکەن، هێشتا لەگەڵی ئاسوودە نین. چونکە بە تەواوەتی جیاوازە لە وێنە کلاسیکییەکەی گەردوونی فیزیایی و خودی هەقیقەت لە خۆیدا. لە میکانیکی کوانتەمیدا تەنۆلکەکان شوێن و خێرایی بە باشی پێناسەکراویان نییە. لە جیاتی ئەوە بە شتێک پیشان دەدرێ کە پێی دەگوترێ نەخشە شەپۆل. ئەمە ژمارەیەکە لە هەر شوێنێکی فەزادا قەبارەی نەخشە شەپۆل ئەگەری بوونی تەنۆلکە لە شوێنێکدا دەدا. نرخی گۆڕانی نەخشە شەپۆل لە خاڵێکەوە بۆ خاڵێکی تر خێرایی تەنۆلکەکە دەدات بە دەستەوە. دەکرێ نەخشە شەپۆلێک هەبێت کە زۆر بە توندی لە ناوچەیەکی بچووکدا چڕ بووبێتەوە. ئەمە واتای ئەوەیە نادڵنیایی لە شوێندا زۆر بچووکە. بەڵام نەخشە شەپۆل زۆر بە خێرایی لە نزیک لوتکەکەدا دەگۆڕێت. هەڵدەگەڕێ بە لایەکدا و لە لاکەی تر دێتە خوارەوە. بەم شێوەیە نادڵنیایی لە خێراییدا گەورە دەبێت. بە هاوشێوەیی دەکرێ نادڵنیایی لە خێراییدا بچووک بێت و نادڵنیایی لە شوێندا زۆر گەورە بێت. نەخشە شەپۆل هەڵگری هەموو ئەو شتانەیە کە دەکرێ سەبارەت بە تەنۆلکەکان بیزانین. هەردوو شوێن و خێرایەکەی، ئەگەر تۆ نەخشە شەپۆلت لە کاتێکدا هەبێت، کەواتە بڕەکانی لە کاتەکانی تردا بەو شتە دیاری دەکرێ کە پێی دەگوترێ هاوکێشەی شرۆدینگەر. بەم شێوەیە دەکرێت جۆرێک لە جەبرگەرایی لە ئارادا بێت. بەڵام ئەمە ئەوە نییە کە لاپلاس وێنەی کردووە. لە جیاتی توانابوون بۆ پێشبینی شوێن و خێرایی تەنۆلکەکان، دەکرێ هەموومان پێشبینی نەخشە شەپۆل بکەین. ئەمە واتای ئەوەیە کە دەکرێ بەپێی دیدگا کلاسیکییەکانی سەدەی نۆزدەهەم تەنها بە نیوەیی پێشبینی بکەین. هەرچەند میکانیکی کوانتەمی کاتێک بمانەوێ پێشبینی هەردوو شوێن و خێرایی پێ بکەین دەگات بە نادڵنیایی، بەڵام هێشتا ئەم هەلەمان هەیە بە دڵنیایی ئاوێتەیەکی خێرایی و شوێن پێشبینی پێ بکەین. بەهەرحاڵ تەنانەت وا دیارە ئەم پلەی نادڵنیاییە لە لایەن پێشکەوتنەکانی ئەم دواییەوە مەترسی لەسەر بێت. ئەم کێشەیە لەوێوە دێت کە کێشکردن دەکرێ فەزا کات لەو ناوچانەی کە ناتوانین بیبینین لوول بکات. ئەم ناوچانە ناو کونە ڕەشن. ئەمە واتای ئەوەیە تەنانەت لە پرەنسیپیشدا ناتوانین تەنۆلکەکانی ناو کونە ڕەشێک ببینین. هەر بۆیە بە گشتی ناتوانین نە شوێنەکەیان و نە خێرایەکەیان بپێوین. کەوایە بابەتێک هەیە لەو دیوی دۆزینەوەکانی میکانیکی کوانتەمی کە خۆی بە نەشیاو بۆ پێشبینی دەناسێنێت. بە کورتی دیدگای کلاسیکی کە لەلایەن لاپلاسەوە پێشکەش کرا دەڵێت جوڵەی زیاتری تەنۆلکەکان بە تەواوی شیاو بە پێشبینین ئەگەر کەسێک شوێن و خێرایەکەیان لە کاتێکدا بزانێت. ئەم دیدگایە کاتێک هایزنبێرگ پرەنسیپی نادڵنیایی پێشکەش کرد ناچار بوو بگۆڕێ کە دەڵێت کەس ناتوانێت هاوکات شوێن و خێرایی بە پێی دروستی دیاری بکات. بەڵام هێشتا دەکرێ ئاوێتەیەک لە شوێن و خێرایی پێشبینی بکرێ. بەڵام تەنانەت ئەو شیاو بۆ پێشبینی کردنە سنووردارە. لەوانەیە ئەگەر کونە ڕەشەکان هەژمار بکرێن، نەمێنێت. ئایا یاسایەکی فەرمانڕەوا لەسەر گەردوون ئەو هەلەمان دەدەنێ پێشبینی بکەین لە داهاتوودا چی ڕوودەدات؟ وەڵامە کورتەکە بریتییە لە نا و بەڵێ. لە پرەنسیپدا یاساکان ئەو هەلەمان دەدەنێ پێشبینی داهاتوو بکەین، بەڵام لە کرداردا هەژمارکردنەکان زۆربەی کات زۆر قورسن. لەناو کونە ڕەشەکاندا چی هەیە؟ دەگوترێ هەندێک جار ڕاستی سەیرترە لە چیرۆکی زانستی خەیاڵی. هیچ شوێنێک بە ڕادەی کونە ڕەشەکان ڕاستی ئەم وتەیە ناسەلمێنێت. کونە ڕەشەکان زۆر سەیرترن لە هەر شتێک کە نووسەرانی چیرۆکە زانستە خەیاڵیەکان هەڵیدەبەستن. بەڵام ئەوان بە دڵنیاییەوە بابەتی زانستی ڕاستەقینەن. یەکەم گەنگەشە لەسەر کونە ڕەشەکان ساڵی 1783 لەلایەن کەسێکی کەمبریجی بە ناوی جان میشێلەوە پێشکەش کرا. ئەگەر کەسێ تەنۆلکەیەک، بۆ نموونە تۆپێکی بەیسباڵ بەرەو سەرەوە بهاوێ، بەهۆی هێزی کێشکردنەوە هێواش دەبێتەوە. سەرەنجام تەنۆلکەکە لە ڕۆیشتن بەرەو سەرەوە ڕادەوەستێت و دەگەڕێتەوە. بەهەرحاڵ ئەگەر خێرایی سەرەتایی بەرەو سەرەوە زۆر گەورەتر بێت لە بڕێکی مۆڵەقەیی کە پێی دەگوترێ خێرایی دەربازبوون، کێشکردن هەرگیز هێندە بەهێز نابێت تەنۆلکەکە ڕاوەستێنێت و دوور دەکەوێتەوە. خێرایی دەربازبوون بۆ زەوی زیاتر لە یانزە کیلۆمەترە لە چرکەدا و بۆ خۆر نزیکەی 617 کیلۆمەتر لە چرکەدایە. هەردوو ئەمانە زۆر گەورەترن لە خێرایی تۆپەکانی بەیسبۆڵی ڕاستەقینە. ڕووناکی دەکرێ لە خۆرەوە یان لە زەوییەوە بەبێ دەربازبوون تێپەڕ ببێت. بەهەرحاڵ میشێل پیشانی دا دەکرێ ئەستێرەی زۆر زەبەلاحتر لە خۆر هەبن کە خێرایی دەربازبوونەکەی زۆر گەورەتر بێت لە خێرایی ڕووناکی. ئێمە ناتوانین بیانبینین، چونکە هەر ڕووناکییەک کە دەنێرێتە دەرەوە بەهۆی هێزی کێشکردنەوە ڕادەکێشرێتەوە بۆ دواوە. بەم شێوەیە ئەوانە بە زمانی میشێل دەکرێ ئەستێرەی تاریک بن، کە ئێستا ئێمە پێیان دەڵێین کونەڕەشەکان. بۆ تێگەیشتن لەمانە پێویستە بە کێشکردنەوە دەست پێ بکەین. کێشکردن لەلایەن تیۆری ڕێژەیی گشتی ئاینشتاینەوە شرۆڤە دەکرێ کە تیۆری فەزا و کێشکردنە. ڕەفتاری فەزا و کات لە ژێر فەرمانڕەوایی کۆمەڵێک هاوکێشەدایە کە ناونراون هاوکێشەکانی ئاینشتاین و یەکەم جار ئاینشتاین لە ساڵی 1915 دا پێشکەشی کرد. هەرچەندە کێشکردن لە مێژە بە لاوازترین هێزی سروشت دانراوە، بەڵام بە بەراورد لەگەڵ هێزەکانی تردا دوو باشی گرنگی هەیە. یەکەم لە مەودای دووردا کار دەکات، زەوی بەهۆی هێزێکەوە لە ڕێچکەکەی خۆی لەلایەن خۆرەوە ڕاگیراوە کە 39 ملیۆن مایل لێوەی دوورە. خۆریش بەهۆی هێزی ناوەندی گەلەئەستێرەوە کە دەسوڕێتەوە 10,000 ساڵی ڕووناکی دوورە. دووەم باشی بریتییە لەوەی کە کێشکردن هەمیشە ڕاکێشەرە، بە پێچەوانەی هێزی کارەبایی کە دەکرێ هەردوو سیفەتی ڕاکێشەری و دوورخەرەوەیی هەبێت. ئەم دوو سیفەتە واتای ئەوەیە بۆ ئەستێرەی بە ڕادەی پێویست گەورە، هێزی ڕاکێشانی کێشکردنی نێوان تەنۆلکەکان دەکرێ زاڵ ببێت بەسەر هەموو هێزەکانی تردا و ئەمەش لە کۆتاییدا دەگات بە داڕمان. سەرەڕای ئەم ڕاستیانە، کۆمەڵگەی زانستی بە هێواشی گەیشت بەو ئەنجامەی کە ئەستێرە زەبەلاحەکان بەهۆی هێزی کێشکردنەکەیانەوە دەکرێ هاڕە بکەنە ناو خۆیان و دەیانەوێ بزانن ئەو شتەی بەجێ دەمێنێت چۆن ڕەفتار دەکات. تەنانەت ساڵی 1939 ئالبێرت ئانیشتاین باسێکی بڵاوکردەوە کە پیشانی دەدا ئەستێرەکان ناکرێ بەهۆی هێزی کێشکردنەوە هاڕە بکەن، چونکە مادە ناکرێ تا ئەودیوی خاڵێکی دیاریکراو بگوشرێ. زۆر لە زاناکان هەمان هەستیان هەبوو، کەسێ لەوان بەدەر زانای ئەمریکایی جان ویلەرەوە کە لە زۆر لایەنهوە قارەمانی چیرۆکی کونە ڕەشەکانە، لە کارەکەیدا ساڵانی 1950 و 1960 جەختی کردەوە کە زۆر لە ئەستێرەکان سەرەنجام هاڕە دەکەن و پشکنینی ئەم گریمانەیی بەجێ هێشت بۆ فیزیای تیۆری. ئەو پێشبینی زۆر لە سیفاتەکانی ئەو شتەی کە لە ئەستێرە داڕماوەکانەوە بەجێ دەمێنێ کە بریتیە لە کونە ڕەشەکان کردبوو. لە زۆرترینی ماوەی ژیانیدا ئەستێرەیەکی ئاسایی بە ماوەی چەندین ملیار ساڵ بە پەستانی گەرمایی کە لەو پرۆسە ناوکیانەوە دێت کە هایدرۆجین دەگۆڕێ بۆ هیلیۆم لە بەرامبەر هێزی کێشکردنەکەی خۆیدا بەرگری دەکات. بەهەرحاڵ سەرەنجام سووتەمەنییە ناوکیەکەی ئەستێرەکان تەواو دەبێت واتە ئەستێرەکە دەگوشرێ. لە هەندێک باردا لەوانەیە توانای ئەوەی هەبێت وەکو گرگنی سپی بمێنێتەوە واتە وەکو پاشماوەی چڕی کرۆکی ئەستێرەیی. بەهەرحاڵ لە ساڵی 1930 دا سوپەرهامیان چاندراسیکار پیشانی دا دەبێت زۆرترین بارستایی گرنگێکی سپی 4.1 بەرامبەری خۆر بێت. زۆرترین بارستایەکەی هاوشێوەش لەلایەن فیزیای ڕووسی لیڤ لانداو بۆ ئەستێرەیەک کە بەتەواوی پێکهاتووە لە نیوترۆن هەژمارد کرا. چارەنووسی ئەو بێشومار ئەستێرانە بە بارستایی گەورەتر لە زۆرترین بارستایی گرگنێکی سپی یان ئەستێرەیەکی نیوترۆنی کە هەموو سووتەمەنیە ناوکیەکەیان بەکارهێنابێت چی لێ بەسەر دێت؟ ئەم پرسە لەلایەن ڕۆبێرت ئۆپنهایمەرەوە ڕوونکرایەوە کە دواتر بەهۆی بۆمبی ئەتۆمییەوە ناسرا لە جووتێک باسی زانستیدا ساڵی 1939 بە هاوکاری جۆرج ڤۆڵکۆڤ و هارتلەند سنیدەر پیشانی دا کە ئەم جۆرە ئەستێرانە پەستانەکەیان لە کیس دەچێت ئەگەر کەسێک بێت و لە ئەژمارکردنەکەدا چاوپۆشی لە پەستان بکات. ئەستێرەیەکی گۆبینی هاوجێیی سیستماتیک دەگوشرێ بۆ خاڵێک بە چڕی بێکۆتاییەوە. بەم خاڵە دەگوترێت خاڵی تەرایی. هەموو تیۆریەکانی ئێمە سەبارەت بە فەزا بەم شێوازە داڕێژراون کە گریمانە بکرێ فەزاکە تەخت و سافە، هەر بۆیە لە خاڵی تەراییدا تووشی داڕمان دەبن کە لەوێدا پلەی لوولبوونی فەزاکات ناکۆتایە. لە ڕاستیدا ئەم ئاماژەیە بە کۆتایی فەزا و کات لە خۆیدا، ئەمە بە لای ئەنشتاینەوە زۆر ناپەسەند بوو. جەنگی جیهانی دووەم دابڕانی دروست کرد. زۆرترینی زانایان بە ڕۆبێرت ئۆپنهایمەریشەوە ئاڕاستەی کارەکانیان بەرەو فیزیای ناوکی گۆڕی و بابەتی داڕمانی کێشکردنی تا ڕادەیەکی زۆر فەرامۆش کرا. حەز بۆ بابەتەکە لەگەڵ دۆزینەوەی ئەو تەنانەی کە پێیان دەگوترێ کوازەرەکان گەڕایەوە. یەکەم کوازەرە واتە 3C 273 ساڵی 1963 دۆزرایەوە. بەدوایدا زۆربەی کوازەرەکانی تر دۆزرانەوە. ئەوان سەرەڕای ئەوەی مەودای دووری زۆریان لە زەویەوە هەبوو درەوشاوە بوون. پرۆسەی ناوکی ناکرێت بۆ وزە دەرچوونەکەیان حسابی لەسەر بکرێت، چونکە ئەوان تەنها کەرتێکی بچووک لە بارستاییە وەستاوەکەیان دەگۆڕن بە وزەی پەتی. تاکە ئەڵتەرناتیڤێک وزەی کێشکردنی دەرچوو لە داڕمانی کێشکردنەکەوە بوو. داڕمانی کێشکردنی جارێکی تر دۆزرابووەوە. کاتێک ئەمە ڕوودەدا کێشکردنی تەنەکە هەموو مادەی دەوروبەری خۆی ڕادەکێشێت. ڕوون بوو کە ئەستێرەیەکی گۆیینی چونیەک بۆ خاڵێک بە چڕی ناکۆتاوە واتە بۆ خاڵێکی تەرایی چڕ دەبێتەوە. بەڵام چی ڕوودەدا ئەگەر ئەستێرەکە چونیەک یا گۆیین نەبێت؟ ئایا ئەم دابەشبوونە نایەکسانەی مادەی ئەستێرەیی دەبێت بەهۆی هاڕەکردنێکی ناچونیەک و بەدوورە لە خاڵی تەرایی؟ لە وتارێکی زانستی ناوەزەدا ساڵی 1965 ڕۆجەر پینرۆز بە بەکارهێنانی ئەو هەقیقەتەی کە کێشکردن ڕاکێشەرە پیشانی دا هێشتا خاڵی تەرایی هەیە. هاوکێشەکانی ئانیشتاین ناکرێت لە خاڵێکی تەراییدا پێناسە بکرێن. ئەمە واتای ئەوەیە کە لەم خاڵەدا بە چڕی بێکۆتاییەوە کەس ناتوانێت پێشبینی داهاتوو بکات. ئەمە پیشاندەری ئەوەیە کە هەندێک شتی سەرنجڕاکێش دەکرێت لە کاتێکدا ئەستێرەیەک دادەڕمێت ڕووبدات. ئەگەر خاڵە تەرایەکان ڕووت نەبن ناکرێ بکەوینە ژێر کاریگەری داڕمانی پێشبینیکراو، چونکە ئەوان لەلایەن دەوروبەرەوە گەمارۆ نەدراون. پینرۆز پێشنیازی گریمانەی سانسۆری گەردوونی کرد. هەموو خاڵە تەرایەکانی دروست بوو بەهۆی هاڕەکردنی ئەستێرەکانەوە لەناو کونەڕەشەکاندا لە دید شاراونەتەوە. کونەڕەش بریتییە لە ناوچەیەک کە کێشکردن تێیدا بە ڕادەیەک بەهێزە ڕووناکی ناتوانێت لێی دەرباز بێت. گریمانەی سانسۆری گەردوونی تا ڕادەیەکی زۆر دروستە، چونکە هەوڵەکان بۆ نەسەلماندنی شکستیان هێنا. جان ویلەر ساڵی 1967 چەمکی کونە ڕەشەکانی پێشنیاز کرد و جێگەی ناوی پێشتر ئەستێرە بەستووەکانی گرتەوە. پێشنیازەکەی ویلەر جەخت دەکاتەوە کە پاشماوەی ئەستێرە هاڕراوەکان مەوزوعێکی سەرنجڕاکێشە، سەربەخۆ لەوەی چۆن دروست بووە. ئەم ناوە نوێیە بە خێرایی جێگەی خۆی کردەوە. لە دەرەوە تۆ ناتوانی قسە لەسەر ناوەوەی کونە ڕەشێک بکەی. هەرچیەکی بۆ هەڵدەی یان هەر چۆنێک دروست بووبێت کونە ڕەش هەمان شتە. جان ویلەر ئەمەی بەم پرەنسیپە دەربڕی، کونە ڕەش پرچی نییە. کونە ڕەش سنوورێکی هەیە کە ناسراوە بە ئاسۆی ڕووداو. لەوێدا کێشکردن بەو ڕادەیە هێزی هەیە ڕووناکی بۆ دواوە بگێڕێتەوە و نەهێڵێت دەربچێت. چونکە هیچ شتێک ناتوانێت هەڵگری خێرایی گەورەتر لە خێرایی ڕووناکی بێت. کەوایە هەموو شتێک بۆ دواوە دەگەڕێتەوە. بەربوونەوە بۆ ناو ئاسۆی ڕووداو تۆزێک لە بەربوونەوەی گەمییەک بۆ ناو تاڤگەکانی نیگارا دەچێت. ئەگەر تۆ لەسەر هەڵدێری تاڤگەیەک بیت، دەکرێ بە خێرایی لێدانی پادلەکە داری گەرمی خۆت دەرباز بکەی. بەڵام ئەگەر ڕێک لەسەر لێوارەکە بیت لە کیس دەچی. هیچ ڕێگەیەک بۆ گەڕانەوە نییە. هەرچی زیاتر نزیک بیتەوە لە تاڤگەکان ئەگەری بەربوونەوەت زیاترە. ئەمە واتای ئەوەیە پێشەوەی گەرمییەکە بەهێزتر لە دواوەی ڕادەکێشرێ. مەترسییەک هەیە گەمییەکە پارچە پارچە دەکات. ئەمە هەر ئەو شتەیە کە بۆ کونەڕەش ڕوودەدا. ئەگەر تۆ بە پێوە بەربیتەوە بۆ ناو کونەڕەشێک، سەرەتا هێزی کێشکردن خێرایی پێکانت ڕادەکێشێت تاوەکو سەرت، چونکە ئەوان لە کونەڕەشەکە نزیکترن. ئەنجامەکەی دەبێت بەوەی باریک و درێژ دەبیت. ئەگەر بارستایی کونەڕەش تۆزێک گەورەتر لە خۆرەکەی خۆمان بێت، پێش ئەوەی بگەیت بە ئاسۆکەی هەڵدەدرێی و دەبی بە سپاگێتی. بەڵام ئەگەر بکەویتە ناو کونەڕەشێکی زۆر گەورەترەوە کە بارستایەکەی 1,000,000 جار گەورەترە لە خۆر، کاریگەری هێزی کێشکردن لەسەر هەموو جەستەت چونیەکە و بەبێ کێشە دەگەیت بە ئاسۆکەی. هەر بۆیە گەر دەتەوێت لەناو کونەڕەشێکدا گەشت بکەیت، دڵنیابە لەوەی گەورەترینەکەت هەڵبژاردووە. کونەڕەشێک بە بارستایی 4,000,000 جار گەورەتر لە خۆر لە ناوەندی گەلەئەستێرەی کاکێشاندا هەیە. هەرچەند تۆ کاتێک دەکەویتە ناو کونەڕەشێکەوە هیچ شتێک نابینی و کەسێکیش کە لە مەودای دوورەوە سەیرت دەکات ئەویش کاتێک لە ئاسۆی کونەڕەش تێپەڕ بێ ناتبینێت. وا دەردەکەوێ هێواش دەبیتەوە و باڵەفڕکێ دەکەیت. وێنەکەت لێڵتر و لێڵتر و سوورتر و سوورتر دەبێت تاوەکو بە تەواوی لە دیددا نامێنێ. ئەوەی پەیوەندی بە دەرەوە هەیە ئەوەیە تۆ بۆ هەمیشە لە کیس دەچی. ماوەیەکی کورت دوای لەدایکبوونی کچەکەم لوسی، ساتێکی یورکاییم هەبوو، کاتێک ئەرخەمیدس خۆی خستە ناو حەوزی ئاوەکەوە و بینی لە لێواری حەوزەکە ئاو دەڕژێت، هاواری کرد، یورکا، واتا دۆزیمەوە. سەلمێنراوی ڕووبەڕووم دۆزیەوە. ئەگەر ڕێژەیی گشتی ڕاست بێت و چڕی وزەی مادە پۆزەتیڤ بێت، کە بە شێوەی ئاسایی وایە، کەواتە ڕووبەڕووی ئاسۆی ڕووداو، واتە سنووری کونەڕەش، سیفەتەکەی وایە کاتێک مادە زیاد یان تیشکدانەوە دەکەوێتە ناو کونەڕەشەکە، هەمیشە بەرەو زیادبوون دەڕوات. سەرەڕای ئەوە ئەگەر دوو کونەڕەش بکەون لە یەک و ئاوێتە ببن بۆ ئەوەی کونەڕەشێکی تر دروست بکەن، ڕووبەڕووی ئاسۆی ڕووداوەکەی دەوروبەری لە کۆی ئاسۆی ڕووداوی هەردوو کونەڕەشەکە سەرچاوەیەکان گەورەترە. سەلمێنراوی ڕووبەر دەکرێت بە شێوەی تاقیگەیی بەهۆی ڕوانگەی بەیەکداچوونی لەیزەری شەپۆلی کێشکردن LIGO تاقی بکرێتەوە. لە چواردەوری سێپتەمبەری 2014 دا، لیۆگۆ توانی شەپۆلەکانی کێشکردن لە بەرکەوتن و ئاوێتەبوونی دوو کونەڕەشدا دەربخات. بەپێی فۆرمی شەپۆلی، دەکرێ بارستایی و تەوژم بە گۆشەی کونەڕەشەکان بخەمڵێنرێ و بە ڕێگەی سەلمێنراوی بێ تووکی ئەمانە ناوچەکانی ئاسۆ دیاری دەکەن. ئەم سیفاتانە پێشنیاز دەکات دەبێت هاوتاییەک لە نێوان ڕووبەری ئاسۆی ڕووداوی کونەڕەش و فیزیای کلاسیک، بە تایبەتی چەمکی ئەنترۆپی لە سێرمۆداینامیکدا هەبێت. ئەنترۆپی دەکرێ وەکوو پێوەری ناڕێکوپێکی سیستەمێک لەبەرچاو بگیررێ یان بە هاوتایی بە واتای نەبوونی زانیاری لەسەر دۆخی ورد. یاسای بەناوبانگی دووەمی سێرمۆداینامیک دەڵێ ئەنترۆپی هەمیشە بەپێی کات زۆر دەبێت. ئەم دۆزینەوەیە یەکەم ئاماژەی ئەم پەیوەندییە بنچینەییە بوو. بە بەراورد لە نێوان سیفاتەکانی کونەڕەش و یاساکانی سێرمۆداینامیک دەکرێت بکرێتەوە. یەکەم یاسای سێرمۆداینامیک دەڵێت کە گۆڕانێکی بچووک لە ئەنترۆپی سیستەمێکدا هاوڕێژەیە لەگەڵ گۆڕانی وزەی سیستەمەکە. براندن کارتەر، جیم باردین و من یاسایەک هاوشێوەمان دۆزییەوە کە پەیوەندی بە گۆڕان لە بارستایی کونەڕەش و گۆڕان لە ئاسۆی ڕووداودا هەبوو. لێرەدا هاوکۆلکەی هاوڕێژەیی هەڵگری بڕێکە کە پێی دەگوترێ ڕووبەری کێشکردن، کە بریتییە لە پێوانەکردنی توندی بواری کێشکردن لە ئاسۆی ڕووداودا. ئەگەر کەسێک ئەوە بپەژرێنێ کە ڕووبەڕووی ئاسۆی ڕووداو هاوڕێژەیە لەگەڵ ئەنترۆپی، کەواتە دەکرێت بگوترێ. ڕووبەری کێشکردن هاوڕێژەیە لەگەڵ پلەی گەرمی. ئەم هاوتاییە بەهێزە بەهۆی ئەو ڕاستیەی کە ڕووبەری کێشکردن خاڵ بە خاڵ هەمان ئاسۆی ڕووداوە. وەکو چۆن پلەی گەرمی لە دۆخی هاوسەنگی گەرماییدا لە ناو تەنێکدا لە هەموو شوێنێکدا یەک شتە. هەرچەند بە ڕوونی هاوتاییەک لە نێوان ئەنترۆپی و ڕووبەری ئاسۆی ڕووداودا هەیە، هێشتا ڕوون نییە بەلامانەوە چۆن ڕووبەر دەکرێ وەکو ئەنترۆپی کونەڕەش بێت لە خۆیدا بناسرێت. مانای ئەنترۆپی کونەڕەش چییە؟ بۆ ئەم مەبەستە پێشنیازێکی گرنگ لە ساڵی 1972 لە لایەن یاکوب بیکەینشتایتەوە کرا کە قوتابییەکی خوێندنی باڵای زانکۆی پرینستۆن بوو. ئەوەی ئەو دەیڵێ بە نزیکەیی ئەمەیە. کاتێک کونەڕەشێک بەهۆی داڕمانی کێشکردنەکەی دادەڕمێت بە خێرایی لە دۆخێکی وەستاودا جێگیر دەبێت کە بەهۆی سێ پارامیتەرەوە پێناسە دەکرێ، بارستایی، تەوژم بە گۆشە و بارگەی کارەبایی. ئەمە دەڵێت دۆخی کۆتایی کونەڕەش سەربەخۆیە لەوەی کە ئایا تەنە داڕماوەکە پێکهاتووە لە مادە یان دژەمادە. گۆیی بێت یان بە توندی ڕوخساری ناڕێکوپێک بێت بە واتایەکی تر. کونەڕەش بە بارستای و تەوژم بە گۆشە و بارگەی کارەبایی دیاریکراوەوە دەبێ بەهۆی داڕمانی هەر ژمارەیەکی گەورەی پێکهاتەی جیاوازی مادەوە دروست ببێت. وا دەردەکەوێ یەک جۆر کونەڕەش بەهۆی هاڕەکردنی ژمارەیەکی زۆر ئەستێرەی جیاوازەوە دروست دەبێت. لە ڕاستیدا ئەگەر چاوپۆشی لە کاریگەریە کوانتەمیەکان بکرێ ژمارەیەکی پەیکەربەندیەکان دەکرێ بێ کۆتایی بن چونکە کونەڕەش دەکرێ بەهۆی هاڕەکردنی هەورێکی بێ کۆتایی گەورەوە لە تەنۆلکەکانی بێ کۆتایی بارستایی نزم دروست ببێت بەڵام ئایا لە ڕاستیدا ژمارەی پەیکەربەندیەکان بێ کۆتاییە؟ میکانیکی کوانتەمی مەشهورە بەوەی هەڵگری نادڵنیاییە. ئەم دۆخانە کە تێیدا هەردوو خێرایی و شوێن بۆ هەر تەنێک دەپێورێت نامومکینە. ئەگەر کەسێک بە وردی بزانێت شتێک لە کوێدایە، کەواتە خێرایەکەی نادیاریکراو دەبێت. لە کرداردا ئەمە واتای ئەوەیە هیچ شتێک ناکرێ شوێنگیر بکرێ. وای دابنێ تۆ دەتەوێ قەبارەی شتێک بپێوی، کەواتە پێویستە هەژماری بکەیت. شوێنی کۆتایی جوڵەی وەها تەنێک لە کوێیە؟ هەرگیز ئەمە بە وردی ناتوانی بکەیت، چونکە بۆ ئەو مەبەستە پێویستە پێوانی هەردوو شوێن و خێرایی شتەکە لە هەمان کاتدا بپێوی، واتە مومکین نییە قەبارەی تەنێک دیاری بکەیت. ئەوەی تۆ دەتوانی بیڵێی بریتییە لەوەی کە بەپێی پرەنسیپی نادڵنیایی نامومکینە بڵێی قەبارەی شتێک بەڕاستی چەندە. دەرکەوتووە پرەنسیپی نادڵنیایی سنوورێک لەسەر قەبارەی شتەکان دادەنێت. دوای تۆزێک هەژمارکردن، دەکرێ بدۆزرێتەوە کە بۆ تەنێک بە بارستایی دیاریکراوەوە هەمیشە کەمترین قەبارە هەیە. ئەم کەمترین قەبارە بۆ تەنە قورسەکان بچووکە، بەڵام بۆ تەنی سووکتر و زۆر سووکتر کەمترین قەبارە گەورەتر و گەورەترە. ئەم بچووکترین قەبارەیە دەکرێ وەکوو ئەنجامێکی ئەو هەقیقەتە چاوی لێ بکرێ کە لە میکانیکی کوانتەمیدا تەنەکان دەکرێ وەک شەپۆل یان تەنۆلکە لە بەرچاو بگیردرێن. تەنی سووکتر واتای ئەوەیە درێژە شەپۆلەکەی درێژترە و زۆرتر بڵاو دەبێتەوە. قورسترەکە تەنێکە کە درێژە شەپۆلەکەی کورتترە. هەر بۆیە وا دادەنرێت چڕتر بێت. کاتێک ئەم ئایدیایانە لەگەڵ ڕێژەیی گشتی یەک دەگرنەوە، واتای ئەوەیە تەنها ئەو تەنانە کە کێشە تایبەتیەکەیان قورسترە دەکرێ کونەڕەش دروست بکەن. ئەو کێشە دەکرێ بە نزیکەیی کێشی تۆزێکی خوێ بێت. ئەنجامی زیاتری ئەم ئایدیایە بریتییە لەوەی ژمارەی پەیکەربەندییەکان کە دەکرێ کونەڕەش لە بارستایی تەوژم بە گۆشە و بارگەی کارەبایی دیاریکراوەوە بدا بەدەستەوە. هەرچەند زۆر گەورەیە، لەوانەیە سنووردار بێت. جاکوب بیکنشتاین پێشنیازی کرد کە لەم ژمارە سنووردارەوە، دەکرێ ئەنترۆپیی کونەڕەشێک دەرببڕدرێ. ئەمە دەکرێ پێوانی بڕی زانیاری کە وا دیارە بە شێوەیەکی نەشیاو بۆ گەڕانەوە لە کاتی هاڕەکردن و دروستبوونی کونەڕەشدا لە کیس چووبێت. هەڵە گەورەکە کە لە پێشنیازەکەی بیکنشتایدا دەردەکەوێ ئەوە بوو کە ئەگەر کونەڕەشێک هەڵگری ئەنترۆپی سنووردار بێت کە هاوڕێژەیە لەگەڵ ئاسۆی ڕووداوەکەی، ناچارە پلەی گەرمی ناسفری هەبێت کە ئەویش دەکرێ هاوڕێژە بێت لەگەڵ پلەی گەرمی ناسفر کە ئەویش دەکرێ هاوڕێژە بێ لەگەڵ ڕووبەری کێشکردنەکەی. ئەمە ئەوە دەگەیەنێ کە کونەڕەش دەکرێ لە هەندێک پلەی گەرمی تیشکدانەوەی گەرمایی هەبێت و لە هاوسەنگیدا بێت و جگە لەوە سفرە. هێشتا بە پێی واتادارە کلاسیکیەکان وەها هاوسەنگیەک ناکرێ هەبێ، چونکە کونەڕەش هەموو تیشکدانەوەیەکی گەرمایی کە دەکەوێتە ناوی هەڵدەمژێ. بەڵام بە پێی پێناسە توانای ئەوەی نییە هەموو شتێک بداتەوە. ئەو هیچ ناداتەوە. ئەمە پارادۆکسێکی سەبارەت بە سروشتی کونەڕەشەکان دروست کردووە. واتە ئەو تەنە چڕانەی کە بەهۆی هاڕەکردنی ئەستێرەکانەوە دروست دەبن، تیۆرییەک دەڵێت کە کونەڕەش بە چۆنایەتی یەکسانەوە دەکرێت لە ژمارەی بێکۆتایی جۆری جیاوازی ئەستێرەوە دروست بووبێت. تیۆرییەکی تر دەڵێت کە ژمارەکە دەکرێت سنووردار بێت. ئەمە پرسێکی زانیارییە. ئەو ئایدیایەی کە هەر تەنۆلکە و هەر هێزێک لە سروشتدا هەڵگری زانیارییە، چونکە وەکو زانا جان ویلەر دەڵێ کونەڕەشەکان تووکیان نییە، کەس لە دەرەوەی ناتوانێ باس لە ناوەوەی بکات جگە لە بارستایەکەی. بارگەی کارەبایی و خولانەوەکەی. ئەمە واتای ئەوەیە کە کونەڕەش دەبێ هەڵگری بڕێکی زۆر زانیاری بێت کە لە دیدی دەرەوە شاراوەتەوە، بەڵام بڕی زانیاری کە کەسێک دەکرێ لە ناوچەیەک خڕی بکاتەوە سنووردارە. زانیاری پێویستی بە وزەیە و وزەش بە پێی فۆرمولە بەناوبانگەکەی ئانشتاین E یەکسانە بە mc دووجا بارستایی هەیە. هەر بۆیە ئەگەر ژمارەیەکی زۆر زانیاری لە ناوچەکەدا فەزادا هەبێت، دادەڕمێت تاوەکو ببێت بە کونەڕەشێک و قەبارەی کونەڕەشەکە دەربڕی بڕی زانیاریەکەیە. ئەمە وەکو بارکردنی ژمارەیەکی زۆر کتێبە لەسەر قەفەزەکانی کتێبخانەیەک کە لە کۆتاییدا قەفەزەکان هاڕە دەکەن و کتێبخانەکە دەبێت بە کونەڕەشێک. ئەگەر بڕی زانیاری شاراوە لەناو کونەڕەشێک بەند بێت لەسەر قەبارەی کونەکە، دەکرێت بگەین بەو ئەنجامە کە بەپێی پرەنسیپە گشتیەکان کونەڕەش پلەیەکی گەرمی هەبێت و وەکو پارچە کانزایەکی زۆر گەرم سوور ببێتەوە. بەڵام ئەمە نامومکینە. چونکە وەکو هەمووان دەزانن هیچ شتێک ناکرێت لە کونەڕەش بێتە دەرەوە، یان وا بیریان دەکردەوە. ئەم پرسە هەروا مابووەوە تاوەکو ساڵی 1974. ئەوکات من توێژینەوەم لەسەر ڕەفتاری مادە بەپێی میکانیکی کوانتەمی لە نزیکی کونەڕەشێک دەکرد. بە سەرسوڕمانی زۆرەوە دۆزیمەوە کە لەوانەیە بە نرخێکی بەردەوام تەنۆلکەکان لە کونەڕەشەکەوە دەربچن. وەکو هەموو کەسێکی تر لەوکاتەدا ئەو بڕیارەم پەژراندبوو کە هیچ شتێک لە کونەڕەشەوە دەرناچێت. هەر بۆیە هەوڵێکی زۆرم دا تاوەکو ئەم کاریگەرییە بسڕمەوە. بەڵام کاتێک زۆرتر لەبارەیەوە بیرم دکردەوە، لە کۆتاییدا ناچار بووم بیپەژرێنم. لە کۆتاییدا ئەو باوەڕەم لا دروست بوو ئەمە پرۆسەیەکی فیزیایی ڕاستەقینەیە و شەبەنگێک لە تەنۆلکە بە هۆکاری گەرماوە دەردەچن. هەژمارکردنەکانی من پیشانی دەدا کە لە کونەڕەشێکدا تەنۆلکەکان و تیشک وەکو تەنێکی زۆر گەرم دروست دەبن و دەردەچن. بەندە بە پلەی گەرمییەکەوە کە هاوڕێژەیە لەگەڵ ڕووبەڕووی کێشکردنی و بە شێوەی پێچەوانە هاوڕێژەیە لەگەڵ بارستایی. ئەمە پشتڕاستی پێشنیازەکەی یاکوب بیگنشتاینی دەکردەوە کە لەودا کونەڕەش ئەنترۆپییەکەی سنووردار و بە تەواوەتی یەکانگیر بوو. چونکە پێشنیازی دەکرد کە کونەڕەش دەکرێت لە هەندێک پلەی گەرمی سنوورداردا جگە لە سفر لە هاوسەنگی گەرماییدا بێت. لەو کاتەدا بەڵگەی ماتماتیکی سەبارەت بەوەی کونەڕەشەکان تیشکدانەوەی گەرمایی دەردەدەن لەلایەن ژمارەیەک خەڵک بە ڕێگەی ماتماتیکی جیاواز پشتڕاست کرابوونەوە. یەکێک لەو ڕێگایانەی دەکرێ لێوەی لەم دەردانە تێبگەین لە ژێرەوە باس دەکەین. میکانیکی کوانتەمی پێمان دەڵێ کە هەموو فەزا تەژییە لە جووتەی تەنۆلکە و دژە تەنۆلکەی خەیاڵی کە بە شێوەی بەردەوام دروست دەبن و لێک جیا دەبنەوە و یەک دەگرنەوە و یەکتری دەسڕنەوە. ئەم تەنۆلکانە پێیان دەگوترێ خەیاڵی، Virtual. چونکە بە پێچەوانەی تەنۆلکە ڕاستەقینەکان ناکرێت ڕاستەوخۆ بە هەستەوەری تەنۆلکە بپێورێن. بەڵام کاریگەرییە ناڕاستەوخۆکانیان دەکرێ بپێورێ و بوونیان بە ڕێگەی خەزانێکی بچووک کە پێی دەگوترێ خەزانی لامپ پشتڕاستکراوەتەوە. کە لە شەبەنگی وزەی ڕووناکی بەرهەمهاتوو لە ئۆتۆمەکانی هایدرۆجینی وروژاو دروست دەبن. ئێستا ئەگەر کونەڕەشێک لە ئارادا بێت، یەکێک لەوان لەوانەیە بکەوێتە ناو کونەڕەشەکەوە و ئەوی تریان بەبێ جووت بمێنێتەوە و نەتوانێت هەڵوەشێتەوە. تەنۆلکە یان دژە تەنۆلکە تاککەوتووەکە لەوانەیە ئەویش بە دوای جووتەکەیدا بکەوێتە ناو کونەڕەشەکەوە، بەڵام لە هەمان کاتیشدا لەوانەیە بفڕێ بەرەو بێکۆتایی، کە ئەو کات وا دەردەکەوێت کونەڕەشێک تیشک دەداتەوە. ڕێگەیەکی تر بۆ بینینی ئەم پرۆسەیە بریتییە لەوەی وا لەبەرچاو بگیردرێ کە یەکێک لە جووتەکان، تۆ بڵێ دژە تەنۆلکەکە کە دەکەوێتە ناو کونەڕەشەکەوە، لە کاتدا بەرەو دواوە گەشت دەکات. بەم شێوەیە دژە تەنۆلکەی ناو کونەڕەشکەوتوو دەکرێ وا لەبەرچاو بگیردرێ کە لە کونەڕەشەکەوە دەردەچێت، بەڵام لە کاتدا بەرەو دواوە دەگەڕێتەوە. کاتێک تەنۆلکەکە دەگات بە خاڵێک کە لەودا جووتەی تەنۆلکە دژە تەنۆلکە بە شێوەی بنچینەیی دروست دەبن، بەهۆی بواری کێشکردنەوە بڵاو دەبێتەوە. هەر بۆیە لە کاتدا بەرەو پێشەوە گەشت دەکات. کونەڕەشێک بە گەورەیی خۆر، نرخی دەرچوونی تەنۆلکەکانی زۆر بچووکە، بۆیە مومکین نییە دەربخرێ. بەهەرحاڵ دەکرێ لە کونەڕەشی زۆر بچووکتر و وردترەوە کونەڕەشەکان بە بارستایی تۆ بڵێی کێوێک دەربخرێ. ئەمانە لەوانەیە لە گەردوونی سەرەتاییدا ئەگەر زۆر پشێو و ناڕێکوپێک بووبێت دروست بووبێتن. کونەڕەشێک بە گەورەیی کێوێک تیشکەکانی گاما و ئێکس بە نرخی نزیکەی 10 ملیۆن مێگاوات دەداتەوە کە بەسە بۆ ئەوەی کارەبای هەموو جیهان دابین بکات. بەهەرحاڵ ئاسان نییە کونەڕەشە لە تۆڕەکانی کارەبا ببەستی چونکە ناتوانی لە وێستگەی کارەبادا ڕایبگری. چونکە لە ڕووبەرەکەوە ڕۆدەچێت و دەڕوات بەرەو ناوەندی زەوی. ئەگەر ئێمە وەها کونەڕەشێکمان هەبێت، تەنها شوێن کە دەکرێت ڕایبگرین خولانەوەیەتی بە دەوری زەویدا. خەڵک بەدوای وردە کونەڕەشدا گەڕاون، بەڵام تا ئێستا هیچیان نەدۆزیوەتەوە. ئەمە جێگەی داخە، چونکە ئەگەر ئەوان هەبن، من خەڵاتی نۆبڵ دەبەمەوە. خەڵاتی نۆبڵ دوای مردنی نابەخشرێ، هەر بۆیە بەداخەوە ئەم ئارەزووە هەرگیز نایەتە دی. بەهەرحاڵ ئەگەرێکی تر بریتییە لەوەی ئێمە لەوانەیە توانامان هەبێت وردە کونەڕەش لە فەزاکاتی ڕەهەندە زیادەکان دروست بکەین. بەپێی هەندێک تیۆری ئەم گەردوونەی ئێمە ئەزموونی دەکەین تەنها ڕووبەرێکی چوار ڕەهەندییە لە 10 یانزە ڕەهەند. فیلمی نێوان ئەستێرەیی هەندێک ئایدیامان پێدەدا کە دەبێت وەکو چی بین. ئێمە ئەو ڕەهەندە زیادانە نابینین، چونکە ڕووناکی تەنها لە گەردوونە چوار ڕەهەندییەکەماندا بڵاو دەبێتەوە و بەناو ئەواندا ناڕوات. بەهەرحاڵ کێشکردن کار دەکاتە سەر ڕەهەندە زیادەکان و دەبێت زۆر بەهێزتر بێت لە گەردوونەکەی ئێمە. ئەمە دروستبوونی وردە کونەڕەشێک لە ڕەهەندە زیادەکاندا مومکین دەکات. لەوانەیە بکرێ ئەمە لە LHC پێکدادەرە گەورە هایدرۆنییەکەی سێرنی سویسرا ببینرێت. ئەم تاقیگەیە پێکهاتووە لە تونێلێکی بازنەیی بە درێژی 27 کیلۆمەتر. دوو گورزەی تەنۆلکە لەم تونێلەدا بە ئاڕاستەی پێچەوانە دەکێشرێن بەیەکدا. هەندێک لەو پێکداکێشانانە لەوانەیە میکرۆ کونەڕەش دروست بکەن، چونکە تەنۆلکە شێوازێک دەداتەوە، دەکرێ بە ئاسانی بناسرێنەوە. لە کۆتاییدا منیش لەوانەیە خەڵاتی نۆبڵ ببەمەوە. کاتێک تەنۆلکەیەک لە کونەڕەشێکەوە دەردەچێت، کونەکە بارستایەکەی لەدەست دەدا و تێکدەگوشرێ. ئەمەش نرخی دەرچوونی تەنۆلکە بەرز دەکاتەوە. لە کۆتاییدا کونەڕەش هەموو بارستایی لەدەست دەدا و ون دەبێت. کەوایە بۆ هەموو تەنۆلکەکان و ئەستێرەڤانە چاوڕەشەکان کە دەکەونە ناو کونەڕەشێکەوە چی ڕوودەدا؟ ئەوان تەنها کاتێک دەکرێت دەربچنەوە کە کونەڕەشەکە ون ببێت. تەنۆلکەکان کە لە کونەڕەشەوە دەردەچن وا دیارە بە تەواوەتی بە شێوازی هەڕەمەکی بن و هیچ پەیوەندییەکی ماتماتیکی لە ئارادا نەبێت. وا دیارە زانیاری سەبارەت بەو شتەی کەوتووەتە ناوی جیاوازە لەوەی بڕی گشتی بارستایی و بڕی خولانەوە چەند بێت. ئەگەر زانیاری لە کیس دەچێت پرسێکی گرنگ دەهێنێتەوە ئاراوە کە دەیدا لە دڵی تێگەیشتنمان لە زانست. بۆ زیاتر لە 200 ساڵ ئێمە بڕوامان بە جەبرگەرایی زانستی هەبوو. کە بریتییە لەوەی یاساکانی زانست دیاری دەکەن گەردوون چۆن پەرەدەسێنێت. ئەگەر زانیاری بەڕاستی لە کونەڕەشدا لەناو دەچێت، واتای ئەوەیە ئێمە ناتوانین پێشبینی داهاتوو بکەین، چونکە کونەڕەش دەکرێ هەر کۆمەڵەیەک لە تەنۆلکە دەربدات. ئەو دەتوانێت تەلەفزیۆنێک لە کاتی پەخشدا یان هەموو کتێبەکانی شکسپیر بداتەوە. هەرچەند ئەگەری ئەم دەردانە سەیر و سەمەرانە زۆر نزمە. زۆرتر تیشکدانەوەی گەرمایی دەداتەوە، هاوشێوەی گەرمای کانزایەکی سوورەوە بوو. لەوانەیە زۆر مەوزوع نەبێت کە نەتوانین پێشبینی بکەین چی لە کونەڕەشەوە دێتە دەرەوە. هیچ کونەڕەشێک لە نزیک ئێمەدا نییە، بەڵام ئەمە پرەنسیپە. ئەگەر جەبرگەرایی، واتە شیاو بۆ پێشبینی گەردوون لە کونەڕەشدا هاڕە بکات، دەکرێت لە بارودۆخی تریشدا تووشی شکست بێت. دەکرێت کونەڕەشی خەیاڵیش هەبێت کە لە زەبری فلوکوەیشنەکانەوە بۆشاییەوە دێن و کۆمەڵەیەک تەنۆلکە هەڵدەمژن و کۆمەڵەیەکی تر دەدەنەوە و دووبارە لە بۆشاییدا ون دەبنەوە. ئەگەر بۆ چارەڕەشیی جەبرگەرایی تووشی شکست ببێت، تەنانەت ناکرێ لە ڕابردوومان دڵنیا بین. کتێبە مێژووییەکان و یادەوەرییەکانمان هەمووی دەبن بە وەهم. ئەوە ڕابردووە کە پێمان دەڵێ ئێمە کێین. بەبێ ئەوە ناسنامەمان لەدەست دەدەین. بۆیە زۆر گرنگە دیاری بکەین ئایا زانیاری بەڕاستی لە کونەڕەشدا لە کیس دەچێت یان لە بنەڕەتدا دەکرێت جارێکی تر ببوژرێنێتەوە. زۆر لە زانایان هەست دەکەن نابێت زانیاری لەناو بچێت. بەڵام بۆ ساڵەهای ساڵ هیچ کەسێک میکانیزمێکی پێشنیاز نەکرد کە بە پێی ئەو پارێزراوە. ئەم لەکیسچوونی زانیارییە ناسراوە بە پارادۆکسی زانیاری و لە ماوەی 40 ساڵی ڕابردوودا زانایانی خستۆتە زەحمەتەوە، بەڵام هێشتا وەکو یەکێک لە گەورەترین پرسەکانی فیزیای تیۆری ماوەتەوە. لەم دواییەدا حەز بۆ چارەسەری پارادۆکسی زانیاری بەهۆی ئەو دۆزینەوانەی لە یەکخستنی کێشکردن و میکانیکی کوانتەمی هاتوونەتە ئاراوە بوژاونەتەوە. چەقی ئەم پێشکەوتنانەی دوایی بریتییە لە تێگەیشتن لە هاوجێیی فەزاکات. وای دابنێ هیچ کێشکردنێک لە فەزاکاتدا نەبووبێت و بە تەواوەتی تەخت بێت، وەکو بیابانێکی بێ بەرز و نزمی. وەها شوێنێک دوو جۆر هاوجێیی هەیە. یەکەمیان هاوجێیی گواستنەوەیە، ئەگەر لە خاڵێکەوە لە بیابان بڕۆی بەرەو خاڵێکی تر، هیچ گۆڕانێک نابینی. دووەم هاوجێیی بریتییە لە خولانەوە. ئەگەر لە شوێنێکی بیاباندا بوەستی و دەست بکەی بە سەیرکردنی دەوروبەر، دووبارە هیچ جیاوازییەک نابینی. ئەم هاوجێییەش لە فەزاکاتی تەختدا دەبینرێت، فەزاکاتێک کە هیچ مادەیەکی تێدا نییە. ئەگەر کەسێک بێت و شتێک لەم بیابانەدا دابنێ، ئەم هاوجێیانە دەشکێت وای دابنێ کێوێک، گوندێک یان هەندێک کاکتوس لە بیابانەکەدا بێت. ئەو کات لە ئاڕاستە و شوێنی جیاواز جیاوازەوە دەبێت. فەزاکاتی ڕاستەقینەش وایە. ئەگەر کەسێک بێت و شتگەلێک لە فەزاکاتدا دابنێ، هاوجێی گواستنەوە و خولانەوە دەشکێت. دانانی شتەکان لە فەزاکاتدا ئەو شتەیە کێشکردن دروست دەکات. کونەڕەش ناوچەیەکی فەزاکاتە کە کێشکردن تێیدا بەهێزە. فەزاکات بە توندی لوول دەبێت. هەر بۆیە چاوەڕوانکراوە کە هاوجێکان بشکێت. بەهەرحاڵ ئەگەر کەسێک لە کونەڕەش دوور دەکەوێتەوە لوولبوونی فەزاکات کەمتر و کەمتر دەبێت. زۆر دوور لە کونەڕەش فەزاکات زۆرتر لە فەزاکاتی تەخت دەچێت. با بگەڕێینەوە بۆ ساڵانی 1960 ەکان. هێرمان بۆندی، کینس میتزنەر، ڤان دەر بورگ و ڕاینەر ساش بەڕاستی شتێکی زۆر سەرنجڕاکێشیان دۆزیەوە کە فەزاکاتی زۆر دوور لە هەر مادەیەک هەڵگرێ کۆمەڵێک بێکۆتایی لە هاوجێکانە کە ناسراون بە سوپەر گواستنەوە. هەرکام لەم هاوجێیانە پەیوەندیدارە بە بڕێکی پارێزراوەوە کە ناسراون بە بارگەکانی سوپەر گواستنەوەوە. بڕی پارێزراو بریتییە لە بڕێک کاتێک سیستەمێک پەرەدەسێنێت، ناگۆڕێت. ئەمانە گشتاندنکراوی بڕە زۆر ناسراوە پارێزراوەکانن. بۆ نموونە ئەگەر فەزاکات لە کاتدا ناگۆڕێ، کەواتە وزە پارێزراوە. ئەگەر فەزاکات لە هەموو خاڵێکەوە وەک یەک ببینرێ، تەوژم پارێزراو دەبێت. ئەوەی سەبارەت بە سوپەر گواستنەوە سەرنجڕاکێش بوو بریتییە لەوەی لە شوێنی زۆر دوور لە کونەڕەش ژمارەیەکی بێکۆتایی بڕی پارێزراو هەیە. ئەمە ئەو یاسا پارێزراوانەن کە تێڕوانینێکی سەروو ئاسایی و چاوەڕوان نەکراویان بۆ پرۆسەکان لە ناو فیزیای کێشکردندا داوە بەدەستەوە. ساڵی 2016 لەگەڵ هاوکارەکانم مالکۆم پێری و ئەندی سترۆمێنگێر کارم لەسەر بەکارهێنانی ئەم ئەنجامە نوێیانە و پەیوەندییان بە بڕە پارێزراوە پەیوەندیدارەکانەوە دەکرد بۆ ئەوەی چارەسەرێکی مومکین بۆ پارادۆکسی زانیاری بدۆزمەوە. ئێمە دەزانین کە سێ سیفەتی کونە ڕەشەکان بریتین لە بارستایەکەیان، بارگەکەیان و تەوژم بە گۆشەکەیان. ئەمانە بارگە کلاسیکییەکانن کە ماوەیەکی دوورودرێژە تێیگەیشتووین. بەهەرحاڵ کونە ڕەشەکان هەروەها هەڵگری بارگەیەکی بەرزەگواستنەوەن. هەر بۆیە لەوانەیە کونە ڕەشەکان زۆر زیاتر لەوەیان هەڵگرتبێت کە پێشتر بیرمان لێ دەکردەوە. ئەوان ئەسڵەح یان دوو تاڵ قژ نین، لە ڕاستیدا هەڵگری ژمارەیەکی قژی سوپەر گواستنەوەن. ئەم تووکە سوپەرگواستنەوانە لەوانەیە هەنێ زانیاری لە ناو کونەڕەشدا بە کۆد بکات. لەوانەیە ئەم بارگە سوپەرگواستنەوانە هەڵگری زانیاری نەبن، بەڵام ئەوانی تریان لەوانەیە بۆ هەندێک بڕی پارێزراوی زیادە ئەژمار بکرێن. بارگە سوپەر بەخولەکان کە پەیوەندییان بە هەندێک هاوجێی پەیوەندیداری زیادەوە هەیە کە ناسراوە بە سوپەر بەخولەکان، هێشتا بە باشی نەناسراون. ئەگەر ئەمە ڕاست بێت و هەموو زانیاریەکان سەبارەت بە کونەڕەش دەکرێ بە پێی تووکەکان شرۆڤە بکرێ، کەواتە لەوانەیە هیچ لەکیسچوونێکی زانیاری لە ئارادا نەبێت. ئەم ئایدیایانە بە پێی ئەژمارکردنەکانی ئێمە پشتڕاست کراونەتەوە. سترومینگێر پێری و من پێکەوە لەگەڵ قوتابییەکی خوێندنی باڵا بە ناوی ساشا هاکۆ دۆزیومانەتەوە کە ئەم بارگە سوپەر بەخولانە هەژمارێکە بۆ ئەنترۆپی گشتی هەر کونەڕەشێک. میکانیکی کوانتەمی بەردەوامە لە پێشکەوتنەکانی و زانیاری لەسەر ئاسۆ. ڕووبەری کونەڕەشە پاشکەوت دەبێت. کونەڕەشەکان هێشتا تەنها بە ڕێگەی بارستایی گشتی بارگەی کارەبایی و خولانەوەیان لە دەرەوەی ئاسۆی ڕووداو دیاری دەکرێن. بەڵام ئاسۆی ڕووداو لە خۆیدا هەڵگری زانیارییەکە کە پێویستە سەبارەت بەو شتانەی دەکەونە ناوی پێمان بڵێت، ئەویش بە ڕێگەیەک لەو دیوی ئەم سێ سیفەتەوەیە کە کونەڕەشەکان هەیانە. خەڵک هێشتا لەسەر ئەم بابەتانە کار دەکەن، هەر بۆیە پارادۆکسی زانیاری بە چارەسەرنەکراوی ماوەتەوە، بەڵام من کەسێکی خۆشبینم، بەرەو چارەسەر دەچین. سەیری ئەم فەزایە بکە. ئایا کەوتنە ناو کونەڕەش بۆ گەشتیاریی فەزا هەواڵێکی ناخۆشە؟ بە دڵنیاییەوە هەواڵێکی ناخۆشە. ئەگەر ئەو بکەوێتە ناو کونەڕەشێک بە بارستایی ئەستێرەی ئاساییەوە، پێش ئەوەی بگات بە ئاسۆ، دەبێت بە سپاگێتی. لە لایەکی ترەوە کە کونەڕەشێکی زۆر بارستاییدار بێت، دەکرێت بە بێ کێشە لە ئاسۆکەیەوە تێپەڕێ. بەڵام دڵنیابە کە لە خاڵی تەراییدا دەهاڕدرێ. ستیڤن هۆکینگ، وەڵامە کورتەکان بۆ پرسیارە گەورەکان. ئایا گەشتەکات مومکینە؟ لە چیرۆکە زانستیە خەیاڵێکاندا، فەزاکات بە ئاسایی لول دەبێت و بۆ گەشتە خێراکان یان گەشت لە کاتدا لە دەوروبەری گەلەئەستێرەکەمان بەکاردەهێنرێت. بەڵام چیرۆکی زانستی خەیاڵی ئەمڕۆ زۆربەی جار زانستی ڕاستەقینەی داهاتووە. کەوایە تا چەنێ بەخت بۆ گەشتەکات هەیە؟ ئەو ئایدیای کە فەزا و کات دەکرێ بچەمێتەوە یان لوول بێت تا ڕادەیەک نوێیە. بۆ زیاتر لە 2000 ساڵ گریمانە بابەتەکانی ئەندازەی یوکلیدی وەکوو بەڵگەنەویست لەبەرچاو دەگیردران. لەو ئەندازەی کە لە قوتابخانە ناچار دەبووی فێر ببی لەوانەیە لە بیرت بێت یەکێک لە ئەنجامەکانی ئەو گریمانە بابەتانە بریتی بوو لەوەی کە کۆی گۆشەکانی سێگۆشە 180 پلەی سەدییە. بەهەرحاڵ لە سەدەی پێشووەوە خەڵک جۆرێکی تر لە ئەندازەیان هێنایە ئاراوە کە لەودا پێویست نەبوو کۆی گۆشەکانی سێگۆشە 180 پلە بێت. بۆ نموونە ڕووبەری زەوی لەبەرچاو بگرە. نزیکترین شت بە هێڵێکی ڕاست لەسەر ڕووبەری زەوی ئەوەیە پێی دەگوترێ بازنە گەورەکە. ئەمە کورتترین ڕێچکە لە نێوان دوو خاڵدایە. ئەمانە ئەو ڕێچکانەن کە هێڵە ئاسمانیەکان بەکاری دەهێنن. ئێستا سێگۆشەیەک لە ڕووبەری زەوی لەبەرچاو بگرە. هێڵێک لە پانی سفر پلەی جوگرافی لە لەندەنەوە تێپەڕ دەبێت و هێڵێک لە 90 پلەی جوگرافی لە بەنگلادیشەوە تێپەڕ ببێت. ئەم دوو هێڵە جوگرافییە ستوونن لەسەر هێڵی پشتینەی زەوی ئیستیوا. لە هەمان کاتیشدا لە جەمسەری باکوور بە گۆشەی 90 دەگەن بە یەکتر. کەواتە سێگۆشەیەکت هەیە بە سێگۆشەی نەوەوە. کۆی گۆشەکانی ئەم سێگۆشەیە دەکاتە 270 پلەی سەدی. کە بە ڕوونی گەورەترە لە 180 پلە بۆ سێگۆشەیەک لەسەر ڕووبەرێکی تەخت. ئەگەر کەسێک بیت و سێگۆشەیەک لەسەر ڕووبەرێکی زین ئەسپی بکێشیت و بچی کۆی گۆشەکانی بۆ هەژمار بکەیت، بچووکتر لە 180 پلە دەکات. ڕووبەری زەوی ئەو شتەیە کە پێی دەگوترێ فەزای دوو ڕەهەندی. تۆ دەتوانی لەسەر ڕووبەری زەوی لە دوو ئاڕاستە کە گۆشەی نەوە لەگەڵ یەکتر دروست دەکەن بجوڵێی. دەتوانی لە ئاڕاستەی باکوور-باشوور یان خۆرهەڵات-خۆرئاوادا بجوڵێی. هەڵبەت ئاڕاستەیەکی سێهەمیش هەیە کە ستوونە لەسەر ئەو دوو ئاڕاستە و ئەویش بریتییە لە سەر خوار. بە واتایەکی تر ڕووبەری زەوی لە فەزای سێ ڕەهەندیدایە. فەزا سێ ڕەهەندیەکە تەختە کە دەکرێ بگوترێ ملکەچی ئەندازەی یوکلیدیە. کۆی گۆشەکانی سێگۆشە دەکاتە 180 پلە. بەهەرحاڵ، دەکرێ تەسەوری بوونەوەری دووڕەهەندی بکرێ کە دەکرێ لەسەر ڕووبەری زەوی بجوڵێت، بەڵام هەست بە ئاڕاستەی سەر یان خوار نەکات. ئەوان هیچ سەبارەت بە فەزا سێ ڕەهەندیە تەختەکە نازانن کە ڕووبەری زەوی لەناو ئەودایە. بۆ ئەوان فەزا لوولە و ئەندازەی نایوکلیدیە. وەکو چۆن کەسێک دەکرێ بیر لە بوونەوەری دوو ڕەهەندی لەسەر ڕووبەری زەوی بکاتەوە. دەکرێ واش تەسەور بکرێت. ئەو فەزا سێ ڕەهەندیەی کە ئێمە تێیدا دەژین ڕووبەڕووی گۆیەک لە ڕەهەندی تردا بێت کە ئێمە نایبینین. ئەگەر گۆیەکە زۆر گەورەتر بێت، ڕووبەرەکە بە نزیکەیی تەخت دەبێت و ئەندازەی یوکلیدی نزیککردنەوەیەکی زۆر باش بۆ مەودا بچووکەکان دەبێت. بەڵام ئەندازەی یوکلیدی لە مەودا گەورەکاندا شکست دەهێنێت. وەکو شرۆڤەیەک تەسەوری کۆمەڵێک نیگارکێش بکە کە لەسەر تۆپێکی گەورە نیگار دەکێشن. لەگەڵ زیادبوونی ئەستووری توێی نیگارەکە، ڕووبەرەکەش بەرەو هەڵکشان دەچێت. ئەگەر تۆپەکە لە فەزایەکی سێ ڕەهەندی تەختدا بێت، کەسێک دەتوانێت بچێتە سەری و نیگاری بە شێوەی بێ کۆتایی لێ زیاد بکات و تۆپەکە گەورەتر و گەورەتر دەبێتەوە. بە هەر حاڵ، ئەگەر فەزای سێ ڕەهەندی بە ڕاستی ڕووبەرووی گۆیەک لە ڕەهەندێکی تردا بێت، قەبارەکەی دەکرێت گەورە بەڵام سنووردار بێت. ئەگەر توێی زیاتری نیگار زیاد بکرێ، سەرەنجام نیوەی فەزاکە پڕ دەکات. لە دوای ئەوە نیگارکێشەکان هەست دەکەن لە فەزایەکدا کە بەردەوام قەبارەکەی بچووک دەبێتەوە حەپس بوون و بە نزیکەیی هەموو فەزاکە لە لایەن تۆپەکە و توێیەکانی نیگارەکەوە داگیر کراوە. هەر بۆیە ئەوان وا دەزانن کە لە فەزایەکی چەماوەدان نەک تەخت حەپس کراون. ئەم نموونە پیشانی دەدا کە کەس ناتوانێ ئەندازەی جیهان لە یەکەم پرەنسیپەکانی بیرکردنەوەی یۆنانی کۆن دەربهێنێت. لە جیاتی ئەوە ناچارە ئەو فەزایە بپێوێ کە ئێمە تێیدا دەژین و ئەندازەکەی بە ڕێگەی تاقیکردنەوە بدۆزێتەوە. بە هەر حاڵ، هەرچەند ڕێگەیەک بۆ شرۆڤەی فەزا چەماوەکان لە لایە بێرنارد ڕیمانی ئەڵمانییەوە لە ساڵی 1854 ەوە پەرەی پێ درا. بەڵام بۆ ماوەی 60 ساڵ تەنها وەکو کارێکی ماتماتیکی مابوویەوە. ئەو دەیتوانی شرۆڤەی فەزا چەماوەکە بە شێوەی موجەڕەد بکات. بەڵام هیچ هۆکارێک نەبوو وا دابنرێ فەزای فیزیایی کە ئێمەی تێدا دەژین دەبێت چەماوە بێت. ئەو هۆکارە تەنها لە ساڵی 1915 دا کاتێک ئاینشتاین تیۆریە ڕێژەیە گشتیەکەی خۆی پێشکەش کرد هاتە ئاراوە. تیۆری ڕێژەی گشتی شۆڕشێکی فکری سەرەکی بوو کە ڕێگەی بیرکردنەوەمانی سەبارەت بە گەردوون گۆڕی. ئەمە تیۆرییەکە نە تەنها سەبارەت بە فەزای چەماوەیە، بەڵکو کاتی چەماوە یان لوولبووش لە خۆ دەگرێ. ساڵی 1905 ئاینشتاین ئەوەی بەرجەستە کردبوو کە فەزا و کات لە ناخدا لەگەڵ یەکتر گرێ دراون. ئەویش کاتێک بوو تیۆرییە ڕێژەییە تایبەتەکەی لەدایک بوو کە فەزا و کاتی پێکەوە دەبەستەوە. دەکرێ مەوقعی هەر ڕووداوێک بە چوار ژمارە شرۆڤە بکرێ. سێ ژمارە شوێنی ڕووداوەکە باس دەکات. ئەوان دەکرێ مایلگەلێک لە باکوور و خۆرهەڵاتی ئۆکسفۆرد، سیروکس و بەرزی لە ئاستی دەریاوە بن. لە ئاستی زۆر گەورەتردا پانی و درێژی گەلەئەستێرەیی و مەودا لە ناوەندی گەلەئەستێرەکە بێت. ژمارەی چوارەم بریتییە لە کاتی ڕووداوەکە. بەم شێوەیە دەکرێ وا بیر بکرێتەوە کە فەزا و کات پێکەوە بوونێکی چوارڕەهەندین بە ناوی فەزاکات. هەر خاڵێکی فەزاکات بە چوار ژمارە پیشان دەدرێ کە شوێنەکەی لە فەزا و کاتدا دیاری دەکات. لێکدانی فەزا و کات لەناو فەزاکاتدا ڕێگەیەکی باو و تاقانەیە بۆ ئەوەی بیەوێ لە یەکتریان جیا بکاتەوە. وەکو ئەوەی بگوترێ ڕێگەیەکی تاقانە هەیە بۆ دیاریکردنی کات و شوێنی هەر ڕووداوێک. بەهەرحاڵ لە باسێکی زانستی گرنگدا ساڵی 1905 کاتێک ئاینشتاین سکرتێرێک بوو لە فەرمانگەی داهێنانەکانی سویسرا پیشانی دا کات و شوێن کە لەواندا ڕووداوێک ڕوودەدات بەندە لەسەر ئەوەی ئەو کەسە سەیری دەکات کە چۆن دەجوڵێت. ئەمە واتای ئەوە بوو کە فەزاوکات بە شێوەی جیانەبوونەوە پێکەوە گرێدراون. کاتە بینراوەکانی چاودێری جیاواز بۆ ڕووداوەکان تەنها کاتێک چوونیەکن ئەگەر چاودێرەکان بە پێی یەکتری نەجوڵێن. بەڵام هەرچی خێراییان بە گوێرەی یەکتر زۆر بێت زیاتر ناهاوڕا دەبن. هەر بۆیە لەوانەیە کەسێک بپرسێ چەنێک خێرا بن تاوەکو چاودێرێک ببینێت. دەبێ بە گوێرەی کات بۆ دواوە بگەڕێتەوە. وەڵامەکە لەم پێنج خشتەکییەدا دراوەتەوە. خاتوونێکی لاوی خەڵکی ویت هەبوو. خێرایەکەی خێراتر لە ڕووناکی بوو. بە ڕێکەوت ڕۆژێ لە سەر ڕێگە ڕێژەیی گەڕایەوە بۆ شەوی چوو. کەواتە بۆ گەشتە کات پێویستمان بە کەشتییەکە کە خێراتر لە خێرایی ڕووناکی دەجووڵێت. بەڵام بەداخەوە لە هەمان باسی زانستیدا ئاینشتاین پیشانی دا کە مووشەکی بزوێنەر بۆ تاودانی کەشتیە فەزایەکە بۆ نزیک خێرایی ڕووناکی دەبێت گەورە و گەورەتر بێت. بۆ خودی خێرایی ڕووناکی بڕی تواناکەی دەبێت بێکۆتایی بێت. باسە زانستیەکەی ئاینشتاین لە ساڵی 1905 دا وا دیارە کە ڕێگە بە گەشتەکات بۆ ڕابردوو نادات. هەروەها پیشانی دەدا کە گەشتی فەزایی بۆ ئەستێرەکانی تر زۆر هێواشە و کارێکی بێزارکەرە. ئەگەر نەکرێ بە خێراتر لە خێرایی ڕووناکی ڕۆیشتن و گەڕانەوە بۆ نزیکترین ئەستێرە هەشت ساڵ کات بۆ ناوەندی گەلەئەستێرەکەشمان 50,000 ساڵ دەبات. ئەگەر کەشتی فەزایی زۆر نزیک بێتەوە لە خێرایی ڕووناکی، خەڵکی ناو کەشتیەکە تەنها چەند ساڵێکیان بەسە بۆ ئەوەی بگەن بە ناوەندی گەلەئەستێرەکە. بەڵام جێگەی دڵخۆشی نییە. هەموو ئەوانەی دەیانناسی کاتێک دەگەڕێتەوە هەزاران ساڵە مردوون. ئەمە بۆ چیرۆکە زانستیە خەیاڵیەکان خەبەرێکی خۆش نییە، هەر بۆیە نووسەرەکان هەوڵ دەدەن ئەم کێشەیە دەور بدەنەوە. ساڵی 1915 ئاینشتاین پیشانی دا کە کاریگەریەکانی کێشکردن دەکرێت بە گریمانەی ئەوەی فەزاکات بەهۆی مادە و وزەی ناویەوە لوول دەبێت یان لار دەبێت ڕوون بکرێتەوە. ئەم تیۆرییە بە ڕێژەیی گشتی ناسراوە. بەڕاستی دەکرێ ئەم لوولبوونەی فەزاکاتی دروستبوو بەهۆی بارستایی خۆرەوە لە تۆزێک لاربوونەوەی ڕێچکەی ڕووناکی ئاسایی یان شەپۆلە ڕادیۆیەکانی تێپەڕیو لە نزیک خۆرەوە ببینرێت. ئەمە دەبێت بەهۆی ئەوەی شوێنی دەرکەوتووی ئەستێرە یان سەرچاوەیەکی ڕادیۆیی کاتێک خۆر دەکەوێتە نێوان زەوی و سەرچاوەکە تۆزێک بخزێ. ئەم خزانە زۆر بچووکە، نزیکەی یەک لەسەر 1000 پلە، هاوتای جووڵەی یەک ئینج لە مەودای یەک مایلدا. لەگەڵ ئەوەشدا دەکرێ بە وردبینی زۆرەوە بپێورێ کە لەگەڵ پێشبینییەکانی ڕێژەیی گشتی یەک دەگرێتەوە. بەڵگەی تاقیگەییمان لەبەردەستە کە فەزا و کات لوول دەبن. بڕی لوولبوون لە دراوسێتیمان زۆر بچووکە. چونکە بوارەکانی کێشکردن لە کۆمەڵەی خۆر زۆر بچووکە. بەهەرحاڵ ئێمە دەزانین کە بوارە زۆر بەقوەتەکان، بۆ نموونە لە بیگ بانگ یان لە کونەڕەشدا دەکرێ هەبن. هەر بۆیە ئایا دەکرێ فەزا و کات بە ڕادەیەک لوول بکرێ کە بگونجێ لەگەڵ چیرۆکە زانستیە خەیاڵیەکان بۆ شتگەلێکی وەکوو لێخوڕینی سەرە فەزایی، کونە کرمیەکان یان گەشتەکات؟ لە یەکەم تێڕوانیندا وا دیارە مومکینە. بۆ نموونە ساڵی 1948 کورت گودێل، شیکارێکی بۆ هاوکێشەکانی بواری ئانیشتاین لە ڕێژەی گشتی دۆزییەوە کە هاوکێشەکانی گەردوونێکی پیشان دەدا هەموو مادەکەی ناوی دەخولایەوە. لەم گەردوونەدا ڕێگەپێدراوە بە کەشتییەکی فەزایی گەشت بکەیت و بگەڕێیتەوە بۆ شوێنێک کە هێشتا دەستت پێ نەکردووە. گۆدێل لە ئەنیستیتۆی لێکۆڵینەوە بەرزەکان لە پرینستۆن بوو. ئەو شوێنەی ئاینشتاین دوایین ساڵەکانی تەمەنی لەوێ بوو. ئەو ناسراوە بە سەلمێنەری ئەوەی تۆ ناتوانی بیسەلمێنی هەموو شتێک ڕاستە. تەنانەت لە بابەتێکی سادەی وەکو بیرکاریی ژمارەکانیش، بەڵام ئەو شتەی ئەو سەبارەت بە ڕێژەی گشتی سەلماندی و هەلی گەشتەکانی دەدا بەڕاستی ئاینشتاینی غەمبار کرد، چونکە ئەو پێی وابوو ئەم شتە نامومکینە. ئێستا ئێمە دەزانین شیکارەکەی گۆدێل پیشاندەری ئەو گەردوونە نییە ئێمەی تێدا دەژین، چونکە ناکشێت. ئەو هەروەها تا ڕادەیەک هەڵگری ژمارەیەکی زۆر گەورەیە بۆ بڕێک کە پێی دەگوترێ نەگۆڕی گەردوونی، کە بە گشتی بڕوا وابوو دەبێ زۆر بچووک بێت. بەهەرحاڵ شیکارە دەرکەوتە ژیرانەکانی تر کە هەلی گەشتەکاتیان دەدا دۆزرانەوە. بە تایبەت یەکێک لە سەرنجڕاکێشانەکان نزیکبوونەوەیە بە ناوی تیۆری ڕێسمان، کە هەڵگری دوو ڕێسمانی کەونییە و لە خێرایی زۆر نزیک لە خێرایی ڕووناکی بەرەو دواوە دەچن. ڕێسمانە گەردوونییەکان ئایدیایەکی سەرنجڕاکێشی فیزیای تیۆرییە کە وا دیارە نووسەرانی زانستی خەیاڵی هێشتا دەستیان پێی نەگەیشتووە. بە ناوەکانیاندا دیارە ئەوان هاوشێوەی ژێ درێژ و تەنکن. لە ڕاستیدا وەکوو بەندەکانی لاستیکی مەساژن کە لە ژێر کاریگەری گرژییەکی زەبەلاحی 100 ملیارد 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 تەندان. ڕێسمانێکی کەونی کە لکاوە بە خۆرەوە لە سفرەوە بۆ 60 لە یەک لەسەر سێی چرکە تاوی دەدا. ڕێسمانی گەردوونی لەوانەیە وەکوو خەیاڵی ناو چیرۆکی پەتی زانستیە خەیاڵیەکان بێت. بەڵام بەڵگەی زانستی باش هەیە بۆ ئەوەی بڕوا بکەین ئەوان دەکرێ لە گەردوونی سەرەتایی یەک تۆز دوای بیگ بانگ دروست بووبن. چونکە ئەوان لە ژێر وەها گرژییەکی گەورەدان کە لەوانەیە چاوەڕێ بکرێ تاوەکو نزیک خێرایی ڕووناکی تاو بدرێن. چی هەردوو گەردوونەکەی گۆدێل و چی ڕێسمانە گەردوونییە خێراکانی فەزاکات هەڵگری شتێکی هاوبەشن. ئەوان فەزاکاتەکەیان لە خۆیدا لار و لوولە و گەڕانەوە بۆ دواوە هەمیشە مومکینە. خودا لەوانەیە وەها گەردوونێکی لوولی ئافراندبێت، بەڵام هیچ بەڵگەیەکمان نییە وای کردبێت. هەموو بەڵگەکە ئەوەیە کە گەردوون لە بیگ بانگدا بەبێ هیچ لوولبوونێک بۆ ئەوە هەلی گەیشت بۆ ڕابردوو بدات دەستی پێکردووە. چونکە ناتوانین ئەو ڕێگەی گەردوون بگۆڕین. پرسیاری ئەوەی ئایا گەشتەکات مومکینە، دەگۆڕێت بەوەی ئایا دەکرێ فەزاکات وا لوول بکەین کە خەڵک بتوانن بۆ ڕابردوو گەشت بکەن؟ من پێم وایە ئەمە بابەتێکی گرنگە بۆ توێژینەوە، بەڵام دەبێت ئاگادار بێت پێی نەگوترێ بلیمەت. ئەگەر کەسێک داخوازییەک بۆ پشتگیری دارایی بۆ کارکردن لەسەر گەشتەکات بکات بە خێرایی دەردەکرێت. هیچ بەشێکی حکومی ئامادە نییە کە پارەی گشتی بۆ شتی وەکو گەشتەکات تەرخان بکات. لە جیاتی ئەوە ناچارە وشەی تەکنیکی لە شێوەی چەماوە داخراوەکان بەکاربێنێ کە کۆدە بۆ گەشتەکات. هێشتا ئەمە پرسیارێکی جدییە، چونکە ئەگەر ڕێژەی گشتی ڕێگە بە گەشتەکات دەدا، ئایا ئەو هەلە بۆ گەردوونەکەی خۆشمانە؟ ئەگەر نا بۆ نا؟ شتی نزیک بە گەشتەکات توانای گەشتە لە خاڵێکی فەزاوە بۆ خاڵێکی تر، وەکو پێشتر باسم کرد. ئاینشتاین پیشانی دەدا موشەکەکانی کەشتی فەزایی توانای بێکۆتاییان دەوێ بۆ ئەوەی بگات بە خێرایی ڕووناکی. هەر بۆیە تەنها ڕێگە بۆ ئەوەی لە لایەکی گەلەئەستێرەکەوە لە کاتێکی ژیرانە بچین بۆ لاکەی تری ئەوەیە فەزاکات زۆر لوول بکەین تاوەکو تیوبێک یان کونە کرمییەک دروست ببێت. ئەمە دەکرێت دوو لای گەلەئەستێرەکە پێکەوە ببەستێتەوە و وەکو ڕێگەیەکی کورت کار بکات بۆ چوون لە لایەکەوە بۆ لاکەی تر و گەڕانەوە لە کاتێکدا کە هاوڕێکانت هێشتا زیندوون. وەها کونەکرمییەک بەڕاستی وا دادەنرێ یەکێک لە توانا شارستانییەکانی داهاتوو بێت. بەڵام ئەگەر بتوانی لە لایەکی گەلەئەستێرەکەوە گەشت بکەیت بەرەو لاکەی تری لە هەفتەیەک یان دوو هەفتەدا، دەکرێ بە ڕێگەی کونەکرمییەکی تر بگەڕێیتەوە بۆ پێش دەستپێکی گەشتەکە. دەتوانی گەشتێک بەرەو دواوە لە کاتدا بە تاک کونەکرمییەک دەست پێ بکەیت بە مەرجێک دوو کۆتایەکەی بە پێی یەک بجوڵێن. دەکرێ پیشان بدرێ بۆ دروست کردنی کونەکرمییەک پێویستە فەزاکات بە پێچەوانەی ئەو ڕێگەیەی مادەی ئاسایی دەیچەمێنێتەوە بچەمێتەوە. مادەیەکی ئاسایی فەزاکات وەکو ڕووبەری زەوی دەهێنێتەوە بۆ سەر خۆی. بەهەرحاڵ بۆ دروست کردنی کونەکرمی مادەیەکت پێویستە کە فەزاکات بە شێوەی پێچەوانە هاوشێوەی زینی ئەسپ بچەمێتەوە. هاوشێوەکەشی ڕاستە بۆ هەر ڕێگەیەک بۆ لولکردنی فەزاکات تاوەکو هەلی گەشتەکات بۆ ڕابردوو بێتە ئاراوە. ئەگەر گەردوون زۆر لوول دەستی پێنەکردبێت کە هەلی گەشتەکات دەدا بۆ دروستکردنی فەزاکاتی لوول ئەوەی پێویستە بریتیە لە مادە بە بارستایی نێگەتیڤ و چڕە وزەی نێگەتیڤەوە. وزە زۆرتر لە دراو دەچێت. ئەگەر باڵانسی حیسابە بانکیەکەت پۆزەتیڤ بێت دەتوانی بە هەموو ڕێگەیەک بڵاوی بکەیتەوە. بەڵام بەپێی یاسا کلاسیکیەکان کە تا ئەم دواییە بە تەواوی بڕوامان پێی بوو، تۆ بۆت نییە زیاد هەڵگری. هەر بۆیە ئەم یاسا کلاسیکیانە ڕێگەمان پێنادا لە گەردوونی لوولدا بین تاوەکو بتوانین گەشتەکات بکەین. بەهەرحاڵ ئەم یاسا کلاسیکیانە بەهۆی تیۆری کوانتەمەوە فەشەلیان پێهێنرا. کە لەگەڵ ڕێژەی گشتی شۆڕشێک بوو لە تێڕوانینمان بۆ گەردوون. تیۆری کوانتەم زۆر شلە و ڕێگەت پێدەدا زیاد لە یەک یان دوو هەژماردی بانکی هەڵبگری. هەڵبەت تەنها ئەگەر بانکەکان لەگەڵ مشتەری میهرەبان بن. بە واتایەکی تر تیۆری کوانتەم ئەو هەلە دەڕەخسێنێت کە چڕە وزە لە هەندێک شوێندا نێگەتیڤ بێت کە واتای ئەوەیە لە شوێنی تردا پۆزەتیڤ دەبێت. هۆکاری ئەوەی تیۆری کوانتەم هەلی چڕە وزەی نێگەتیڤ دەڕەخسێنێت دەگەڕێتەوە بۆ پڕەنسیپی نادڵنیایی. ئەم پڕەنسیپە پێمان دەڵێت کە بڕە دیاریکراوەکانی وەک شوێن و خێرایی تەنۆلکەیەک ناکرێ هەردووکیان بڕەکانیان هاوکات بە باشی دیاریکراو بێت. ئەگەر شوێنی تەنۆلکەیەک بە ورتی دیاریکراو بێت، دەبێ بە هۆی نادڵنیابوون لە خێرایەکەی و بە پێچەوانەوە. پڕەنسیپی نادڵنیایی هەروەها بۆ بواری هاوشێوەی کارۆموگناتیزی یان بواری کێشکردن بەکاردەهێنرێت. پێمان دەڵێت کە ئەم بوارانە ناکرێ بە وردی سفر بێت. تەنانەت ئەگەر وای دابنێین فەزا بەتاڵە، چونکە ئەگەر ئەوان ڕێک سفر بن، واتای ئەوەیە بڕەکانی هەردوو شوێن و خێرایی بە وردی سفرە. ئەمە پێشێلکردنی پڕەنسیپی نادڵنیایی دەبێت. لە جیاتی بوارەکان تۆ ناچاری بڕێکی کەمتری بەرزونزمیت هەبێت. دەکرێ ئەمە بە زبری یان بەرزونزمی بۆشایی کە جووتەکانی تەنۆلکە و دژەتەنۆلکە لەپڕ پێکەوە دەردەکەون و دواتر یەکتری دەسڕنەوە، لێکدانەوەی بۆ بکرێ. ئەم جووتانەی تەنۆلکە و دژەتەنۆلکە پێیان دەگوترێ خەیاڵی، چونکە کەس ناتوانێت ڕاستەوخۆ هەستیان پێ بکات. بەڵام بە ناڕاستەوخۆ دەکرێت. ڕێگەیەک بۆ دەرخستنی ئەمانە ناسراوە بە کاریگەریی کازیمەر. ئەمە واتای ئەوەیە ناوچەی نێوان دوو پلێت تاڕادەیەک هاوشێوەی فلوت وایە و تەنها ئیجازەی هاتنە ژوورەوەی شەپۆلەکانی ڕووناکی بە لەرلەری زرینگانەوەی دیاریکراوەوە دەدا. ئەنجامەکە بریتییە لەوەی جیاوازییەکی کەم لە ژمارەی زبری بۆشایی یان تەنۆلکەی خەیاڵی لە نێوان پلێتەکان و دەرەوەی هەیە. لێرەدا زبری بۆشایی هەر درێژە شەپۆلی هەیە. جیاوازی لە ژمارەی تەنۆلکە خەیاڵیەکان لە نێوان پلێتەکان بەراورد بە دەرەوە یەک شت نییە، بەو واتایەی ئەوان یەک پەستان ناخەنە سەر لای پلێتەکان بەراورد بەوی تر. بەم شێوەیە هێزێکی بچووک دەبێت کە پاڵ بە پلێتەکانەوە دەنێ بەرەو یەک بچن. ئەم هێزە بە شێوەی تاقیگەیی دەپێورێ. هەر بۆیە تەنۆلکە خەیاڵیەکان بە ڕاستی هەن و کاریگەری ڕاستەقینەیان هەیە. چونکە ژمارەیەکی کەمتر تەنۆلکەی خەیاڵی یان زبری بۆشایی لە نێوان پلێتەکاندا هەن، چڕی وزەکەیان بەراورد بە دەرەوە کەمترە. بەڵام چڕە وزەی فەزای بەتاڵ زۆر دوور لە پلێتەکان دەبێت سفر بێت. ئەگەر وا نەبێت، فەزاکان دەچەمێتەوە و گەردوون ناکرێت بە نزیکەیی تەخت بێت. هەر بۆیە چڕە وزە لە ناوچەی نێوان تەنۆلکەکان دەبێت نێگەتیڤ بێت. بەم شێوەیە بەڵگەی تاقیگەییمان لە لاربوونی ڕووناکی هەیە کە پیشان دەدا فەزاکات چەماوەیە و کاریگەریی کازیمەر دەیسەلمێنێت کە دەتوانین لە ئاڕاستەی نێگەتیڤدا لوولی بکەین. هەر بۆیە لەوانەیە وا بەرچاو بکەوێ لەگەڵ پێشکەوتنمان لە زانست و تەکنەلۆژیادا لەوانەیە توانای ئەوەمان هەبێت کونێکی کرمی دروست بکەین یان فەزا و کات بە ڕێگەی لوول بکرێت تاوەکو بتوانین بۆ ڕابردوو گەشت بکەین. ئەگەر ئەمە حاڵەتەکە بێت کۆمەڵەیەکی زۆر پرسیار و پرس دێنە ئاراوە. یەکێک لەوان بریتیە لەوەی ئەگەر گەشتەکات لە داهاتوودا مومکین بێت بۆچی کەسێک لە داهاتووەوە نایەتەوە پێمان بڵێ چۆنە؟ تەنانەت ئەگەر بەڵگەی زەق هەبێت بۆ هێشتنەوەی ئێمە لە تاریکیدا. سروشتی مرۆڤ وایە قورسە باوەڕ بکات کە کەسێک خۆی پیشانی نەدا بە ئێمەی هەژماری ئوممی و میشک تاریک و نهێنی گەشتەکات نەڵێت. هەڵبەت هەنێ لە خەڵک دەڵێن ئێمە پێشتر سەردانکەرانمان لە داهاتووەوە هەبووە. ئەوان دەڵێن کە دەفرەفڕیوەکان لە داهاتووەوە دێن و حکومەتەکان لە پلانێکی زەبەلاحدا دەستیان تێکەڵ کردووە بۆ ئەوەی بە نهێنی بمێنێتەوە و پارێزگاری بکەن لەو مەعریفە زانستییەی ئەم سەردانکەرانەی داهاتوو لەگەڵ خۆیانیان هێناوە. هەموو ئەو شتەی من دەتوانم بیڵێم ئەوەیە ئەگەر حکومەتەکان شتێک دەشارنەوە، ئەوان کارێکی لاواز دەکەن بۆ دەرهێنانی زانیاری بەسوود لە ئالیەنەکان. من گومان زۆرم لە تیۆری پلانگێڕی هەیە، هەرچەند بڕوام وایە تیۆری درۆیین زۆرتر لە ئارادایە. ڕیپۆرتەکان سەبارەت بە بینینی دەفرەفریوەکان ناکرێ هەمووی هۆکارەکەی بوونەوەرە ئاسمانیەکان بێت، چونکە دووبەدوو دژ بەیەکن، بەڵام لە هەمان کاتدا دەکرێ کەسانێک وای دابنێن هەندێکیان هەڵەن یان وەهمن. بەڵام ئایا ئەو ئەگەرە لە ئارادا نییە کە ئێمە لە لایەن کەسانێک لە داهاتووەوە یان شوێنە دوورەکانی گەلەئەستێرەکەوە سەردان کراوین؟ ئەگەر ئەوان بیانەوێ بەڕاستی زەوی داگیر بکەن یان هەندێک مەترسیمان لەسەر دروست بکەن، زۆرتر بوونی بێکەڵکن؟ ڕێگەیەکی مومکینی تر بۆ گونجانی گەشتەکات لەگەڵ ڕاستی کە هیچ گەشتیارێک لە داهاتووەوە سەردانی نەکردووین ئەوەیە بڵێین کە وەها گەشتەکاتێک تەنها دەکرێ لە داهاتوودا ڕووبدا. ئەم تێڕوانینە دەکرێ بگوترێ فەزاکاتی ڕابردوو نەگۆڕە، چونکە ئێمە بینیومانە وا دیارە بە ڕادەی پێویست لوول نەبێت کە هەل بدات بۆ ڕابردوو گەشت بکەین. لە لایەکی ترەوە داهاتوو کراوەیە، هەر بۆیە لەوانەیە بتوانین بە ڕادەی پێویست لوولی بکەین کە هەلی گەشتەکات بدات. بەڵام چونکە ئێمە لە داهاتوودا دەتوانین فەزاکات لوول بکەین، ئەو تواناییەمان نابێت گەشت بکەین بۆ ئێستا یان زووتر. ئەم وێنەیە بۆمان ڕوون دەکاتەوە بۆچی تاوەکو ئێستا نەکەوتوینەتە بەر هێرشی گەشتیارانی داهاتوو. بەڵام ئەمە هەڵگری ژمارەیەکی زۆر پارادۆکسە. وای دابنێ مومکین بێت بە کەشتییەکی مووشەکی بۆ ڕابردووێک بگەڕێیتەوە پێش دەستپێکردنی گەشتەکە. چی شتێک دەتوانێت ڕێگەت لێ بگرێ بۆ ئەوەی مووشەکەکە لەسەر ڕێگەی گەشتەکە بتەقێنیتەوە و نەهێڵی بگات بۆ یەکەم شوێن؟ ڤێرژنێکی تری ئەم پارادۆکسە وەکو ئەوە وایە بگەڕێیتەوە بۆ ڕابردوو و دایک و باوکت پێش ئەوەی لەدایک بیت بکوژی. ئەمانە لە زاتدا هاوتان. چارەسەری ئەمە لەوە دەچێت بە دوو ڕێگە بکرێ. یەکەم بریتییە لەوەی من ناوم ناوە نزیکبوونەوەی مێژووە گونجاوەکان. ئەمە دەڵێت کە ناچاری شیکارێکی گونجاوی هاوکێشەکانی فیزیا بدۆزیتەوە، تەنانەت ئەگەر فەزاکات هێندە چەماوە بێت گەشت بۆ ڕاگردوو بکەیت. لەم تێڕوانینەوە تۆ ناکرێ کەشتی مووشەکی بۆ گەشت بەرەو ڕابردوو بەڕێکەیت، مەگەر ئەوەی پێشتر گەڕابیتەوە و شکستت هێنابێت لە تاقاندنەوەی مووشەکەکە. ئەمە وێنەیەکی گونجاوە. بەڵام ئەوەش دێنێتە پێش کە ئێمە بە تەواوەتی دیاری کراوین، ئێمە ناتوانین زێهنمان بە زۆری بگۆڕین بۆ ویستی سەربەست. ئیمکانێکی تر بریتیە لەوەی کە من پێی دەڵێم نزیکبوونەوەی مێژووە جێگرەوەکان. تێڕوانینێک کە لە لایەن فیزیایی دەیڤد داچ بەرگری لێ دەکرێ و وادیارە چی لە زێهنی خالقی گەڕانەوە بۆ داهاتوودا هەبووبێت. لەم دیدگایەوە لە مێژوویەکی ئاڵتەرناتیڤدا بە هیچ شێوەیەک لە داهاتووە گەڕانەوە بۆ ڕابردوویەک نییە کە هێشتا مووشەکەکە نەخراوەتە کار، هەر بۆیە هیچ ئەگەرێک نییە خۆی بتەقێنێتەوە. بەڵام کاتێک گەشتیاری داهاتوو دەگەڕێتەوە بۆ ئێستا ئەو دەچێتە مێژوویەکی ئاڵتەرناتیڤی ترەوە. لەمەدا ڕەگەزی مرۆڤ هەوڵێکی زۆر دەدا کەشتییەکی فەزایی دروست بکات، بەڵام ڕێک پێش ئەوەی بیخاتە کار کەشتییەکی فەزایی هاوشێوە لەو سەری گەلەئەستێرەکەوە دەردەکەوێت و تێکی دەدا. پشتگیری بۆ تێڕوانینەکەی دەیڤد داچ بۆ نزیکبوونەوەی مێژووە ئەڵتەرناتیڤەکان بریتییە لە چەمکی کۆی مێژووەکان کە لەلایەن فیزیایی ڕیچارد فاینمانەوە پێشکەش کرا. ئایدیاکە بریتییە لەوەی بەپێی تیۆری کوانتەم گەردوون تەنها یەک مێژووی تاقانەی نییە. لە جیاتی، گەردوون دەکرێ هەر تاک مێژوویەکی مومکینی بە ئەگەری تایبەت بە خۆی هەبێت. دەکرێ مێژوویەکی مومکین هەبێت کە لەودا ئاشتییەکی بەردەوام لە ڕۆژهەڵاتی ناوڕاست لە ئارادا بێت. هەڵبەت بە ئەگەری زۆر نزمەوە. لە هەندێک لە مێژووەکاندا فەزاکات زۆر لوول دەبێت، کە تەنی وەکو مووشەک توانای ئەوەی دەبێ بۆ ڕابردوو گەشت بکات. بەڵام هەر مێژوویەک تەواو و خۆتێرکەرە. نە تەنها فەزاکاتی چەماوە. بەڵکو تەنەکانی ناویشی شرۆڤە دەکات. هەر بۆیە مووشەکێک کاتێک دووبارە دەکەوێتەوە کار، ناتوانرێ بگوازرێتەوە بۆ مێژوویەکی ئەڵتەرنەیتیڤی تر. ئەو هێشتا لە هەمان مێژوودایە کە ناچارە خۆگونجێنەر بێت. بەم شێوەیە سەرەڕای قسەکانی داچ، پێم وایە کە ئایدیای کۆ لەسەر مێژووەکان زۆرتر پشتگیری گرایمانەی مێژووە گونجێنەرەکان دەکات تاوەکو مێژووە ئەڵتەرنەتیڤەکان. وا دیارە ئێمە لەگەڵ وێنەی مێژووە گونجاوەکاندا ئاسوودەین. بەهەرحاڵ ئەمە پێویست ناکات هەڵگری پرسەکانی دیاریکراوی یان ویستی سەربەست بێت، چونکە ئەگەرەکان بۆ ئەو فەزاکاتەی کە لەودا فەزاکات لوول بێت گەشتەکات بە ئەگەرێکی زۆر بچووک ڕوودەدا. ئەمە ئەو شتەیە ناوم ناوە نهێنی پێرەیزی مێژوویی. یاساکانی فیزیا پێکەوە هاوکاری دەکەن بۆ ئەوەی نەهێڵن گەشتەکە لە ئاستی مایکرۆسکۆپدا ڕووبدات. ئەوەی دیارە ئەو شتەی ڕوودەدا بریتییە لەوەی کاتێک فەزاکات لوول دەبێت بە نزیکەیی بەسە بۆ ئەوەی گەشت بۆ ڕابردوو بێتە ئاراوە و تەنۆلکە خەیاڵیەکان ببن بە تەنۆلکەی حەقیقی و ڕێچکەی داخراو دروست بکەن. ئەوکات چڕی تەنۆلکە خەیاڵیەکان و وزەکەیان زۆر گەورەتر دەبێت. ئەمەش واتای ئەوەیە ئەگەری ئەم مێژووە زۆر نزم دەبێت. بەم شێوەیە وا دەردەکەوێت لەوانەیە ئاژانسێکی پاراستنی مێژوو لە کاردا بێت کە جیهان بۆ مێژووەکان ساغڵەم دەکات. ئەم بابەتی لوولبوونی فەزا و کاتە هێشتا زۆر کۆرپەیە. بە پێی فۆرمێکی یەکانگیری تیۆری ڕێزمان کە ناسراوە بە تیۆری ئێم، کە باشترین هیوامانە بۆ یەکخستنی ڕێژەیی گشتی و تیۆری کوانتەم، فەزا و کات نەک تەنها ئەو چوارەی ئێمە ئەزموونمان کردووە، بەڵکو دەبێت 12 ڕەهەندی هەبێت. ئایدیاکە بریتییە لەوەی حەوت ڕەهەندیان لە فەزایەکی زۆر بچووکدا پێچراوەتەوە کە ئێمە ناتوانین بیانبینین. لە لایەکی ترەوە چوار ئاڕاستەکەی تر بە نزیکەیی تەختە و ئەوەیە پێی دەڵێن فەزاکات. ئەگەر ئەم وێنەیە ڕاست بێت، لەوانەیە مومکین بێت چوار ئاڕاستە تەختەکە لەگەڵ حەو ئاڕاستە بە توندی لوول یان چەماوەکە تێکەڵ ببن. ئەمە چی بەرز دەکاتەوە؟ جارێ نازانین. بەڵام ئەمە ئیمکانە وروژێنەرە کراوەکەیە. دەگەین بەو ئەنجامەی گەشتی خێرا لە فەزا و گەڕانەوە بۆ ڕابردوو لە کاتدا بە پێی تێگەیشتنی ئێستامان ناکرێ ئەنجام بدرێت. ئەوان دەبنە هۆی هاتنە ئارای پرسی زۆر لۆجیکی. هەر بۆیە هیوا هەیە یاسایەکی پارێزگاری لە مێژوو هەبێت کە پێشگیری بکات لەوەی خەڵک بگەڕێنەوە بۆ دواوە و دایک و باوکی خۆیان بکوژن. بەڵام ئەوانەی حەزیان لە چیرۆکە زانستیە خەیاڵیەکانە پێویست ناکات زۆر نائومێد بن، ئومێدێک هەیە، ئەویش تیۆری ئێمە. ئایا دەکرێت. ستیڤن هاوکینگ، وەڵامە کورتەکان بۆ پرسیارە گەورەکان. بەشی حەوتەم، ئایا لەسەر زەوی ڕزگارمان دەبێت؟ مانگی جانیوەری 2018، بلوتنی زانستکارانی ئەتۆم، جۆرناڵێک کە لەلایەن هەندێک لە فیزیایەکانەوە دامەزراوە کە لە پڕۆژەی مەنهەتندا بۆ بەرهەمهێنانی یەکەم چەکی ئەتۆمی کاریان کردووە، سەعاتی ڕۆژی دواییان جوڵاند بۆ دوو خولەک پێش نیوەشەو. پێوانەکانیان پیشانیدا کارەساتێک، سەربازی یان ژینگەیی، بەزوویی بەرەوڕووی هەسارەکەمان دەبێتەوە. سەعاتەکە مێژووەکەی سەرنجڕاکێشە. ساڵی 1947 دەستی پێکرد، لە کاتێکدا کە سەردەمی ئەتۆمی دەستی پێکردبوو. ڕۆبەرت ئۆپنهایمەر، دوو ساڵ پێشتر زانای سەرپەرشتیاری پڕۆژەی مەنهەتن دوای یەکەم تەقینەوەی بۆمبی ئەتۆمی لە جولایی 1945 دا وتی، ئێمە زانیمان جیهان هەمان شت نییە. ژمارەیەکی کەم خەڵک پێدەکەنن. ژمارەیەکی کەم خەڵک دەگرین. زۆرترینی خەڵک بێدەنگن. بەبیر دێنمەوە هێڵێک لە تێکستی هیندوویی بهاگاڤاد گیتا، ئێستا من دەبم بە مەرگ. تێکدەری جیهانەکان. ساڵی 1947 سەعاتەکە لەسەر حەوت دەقە بۆ نیوەشەو دانرا. ئێستا لە هەموو کاتێک لا دوای ساڵانی سەرەتای 1950 کان واتە دەستپێکی جەنگی سارد، Cold War، زیاتر لە ڕۆژی کۆتایی نزیکە. هەڵبەتە سەعاتەکە و جووڵەکەی بە تەواوی سیمبولیکە. بەڵام من هەست دەکەم ناچارم ئاماژە بکەم کە وەها زەنگی مەترسییەک لە لایەن زانایانی ترەوە بە هۆی هەڵبژاردنی دۆناڵد ترەمپەوە بە جدی لێ بدرێ. ئایا سەعاتەکە و ئایدیاکەی کە کات چرکە چرک دەکا و بۆ ڕەگەزی مرۆڤ کۆتایی دێت ڕاستییە یان ئاگادارکردنەوەیە؟ ئایا ئاگادارکردنەوەیە لە کاتی خۆیدا یان لە کاتی تیاچوونداین؟ من حەزی زۆر تایبەتیم بۆ کات هەیە. یەکەم پڕفرۆشترین کتێبم و هۆکاری سەرەکی ئەوەی لە دەرەوەی کۆمەڵگەی زانستی ناسراوم، ناوی کورتەیەک لە مێژووی کاتە. هەر بۆیە لەوانەیە وا تەسەور بکرێ کە من شارەزای کاتم. هەرچەند لەم ڕۆژانەدا پسپۆڕی حەتمەن مەرج نییە شتێکی باش بێت. دووەم وەک کەسێک کە لە تەمەنی 21 ساڵیدا دکتۆرەکەی پێی وت کە ئەوان تەنها پێنج ساڵێک بۆ ژیانی ئەو دادەنێن و لە 2018 دا گەیشتم بە 76 ساڵ، بە هەستێکی ترەوە من پسپۆڕی کاتم کە زۆر تایبەتە، من نائاسوودەم. بە توندی ئاگاداری پەیامی کاتم و زۆرترینی ژیانم بە هەستێکەوە ژیاوم کە وەکو ئەوان دەڵێن قەرزاری کاتم. بە بێ گومان لە باری سیاسیدا جیهانەکەمان لە یادەوەری مندا لە هەر کاتێک زیاتر شێواوە. ژمارەیەکی زۆری خەڵک هەست دەکەن لە هەردوو باری ئابووری و کۆمەڵایەتییەوە بەجێماون. لە ئەنجامدا ئەوان ڕوو دەکەنە سیاسەتمەدارە پۆپۆلیستەکان، یان لانی کەم حەشامەتییەکان، کە ئەزموونێکی کەمیان لە حوکمڕانیدا هەیە و تواناکەیان هێشتا بۆ بڕیاردانی بێدەنگ لە بارودۆخی قەیراناویدا دەبێت تاقی بکرێتەوە. کەواتە ئەمە دەریدەخات سەعاتەکەی ڕۆژی کۆتایی زیاتر بە خاڵە قەیراناویەکە نزیک ببێتەوە، وەکو دوورنمایەک لە هێزە بێ دەربەست و شەیتانیەکانی جەنگی خراپە و چاکە کە لە گەشەکردندان. زەوی لە زۆر لایەنەوە لە ژێر هەڕەشەدایە. کە واتای ئەوەیە بۆ من زۆر زەحمەتە پۆزەتیڤ بم. مەترسیەکان هەم گەورەن و هەم زۆرن. یەکەم زەوی بۆ ئێمە زۆر بچوک بووەوە. سەرەتا سەرچاوە سروشتیەکان کە بەکاری دەهێنین خەریکە دەگات بە نرخی مەترسیداری بەکارهێنان. ئێمە هەسارەکەمان تووشی کارەساتی گۆڕانی کەشوهەوا کردووە. بەرزبوونەوەی پلەی گەرمی، توانەوەی کڵاوە سەهۆڵیەکان، تیابردنی دارستانەکان، زۆربوونی دانیشتوانی زەوی، کارەسات، جەنگ، وشکەساڵی، کەمبوونەوەی ئاو و نەمانی جۆرەکانی گیاندار، ئەمانە هەموویان شیاوی چارەسەربوونن، بەڵام لەمێژە چارەسەر نەکراون. هەموومان هۆکاری گەرمبوونی جیهانین. ئێمە ئۆتۆمبێلمان دەوێ گەشت بکەین و ستاندەردێکی باشتری ژیانمان هەبێت. کێشەکە ئەوەیە لەگەڵ تێپەڕبوونی کات کە خەڵک تێدەگەن چی ڕوویداوە، لەوانەیە درەنگ بێت. ئێمە لەسەر لێواری سەردەمی دووەمی جەنگی ناوەکی و خولێکی گۆڕانی کەشوهەوای بێ پێشینەداین، کە زاناکان بەرپرسیارێتییەکی تایبەتیان هەیە. یەکێک ئاگادارکردنەوەی گشتی و یەکێکی تر ئامۆژگاری ڕێبەرانە لەو مەترسیانەی کە مرۆڤایەتی بەرەوڕووی دەبێتەوە. وەکو زانا، ئێمە لە مەترسییەکانی چەکی ناوەکی و کاریگەریە کاولکارییەکەی تێدەگەین و دەزانین چۆن چالاکییەکانی مرۆڤ و تەکنەلۆجیا کاریگەریی لەسەر سیستەمی کەشوهەوا بە شێوەیەک داناوە کە لەوانەیە ژیان لەسەر زەوی بگۆڕێ. وەک دانیشتووی ئەم جیهانە، ئەرکێکمان هەیە کە زانیارییەکانمان بە یەک بڵێین و خەڵک لەو مەترسییە ناپێویستانە ئاگادار بکەینەوە کە هەموو ڕۆژێک لەگەڵی دەژین. ئێمە پێشبینی مەترسی گەورە دەکەین ئەگەر حکومەتەکان و کۆمەڵگاکان هەر ئێستا هەوڵ نەدەن کارێک بکەن بۆ ئەوەی واز لە چەکی ناوکی بهێنرێت و پێش بە گۆڕانی زیاتری گۆڕانی کەشوهەوا بگیردرێت. لە هەمان کاتدا ژمارەیەکی زۆر لەم سیاسەتمەدارانە بڕوایان بە ڕاستی گۆڕانی کەشوهەوا بەهۆی دەستکاریکردنی مرۆڤەوە نییە. یان لانی کەم بڕوایان بە توانای مرۆڤ بۆ پێچەوانەکردنەوەی، ڕێک لە کاتێکدا کە جیهانەکەمان بەرەوڕووی زنجیرەیەک کارەساتی ژینگەیی بووەتەوە، نییە. مەترسییەکە بریتییە لەوەی گەرمبوونی جیهانی لەوانەیە ببێت بە خۆتێرکەر، ئەگەر پێشتر نەبووبێت. توانەوەی کڵاوە سەهۆڵیەکانی جەمسەری باکوور و باشوور ڕێژەی گەڕاندنەوەی وزەی خۆر بۆ فەزا دادەبەزێنێ، کە واتای ئەوەیە پلەی گەرمی زیاتر بەرز دەبێتەوە. گۆڕانی کەشوهەوا لەوانەیە ئامازۆن و دارستانە باراناویەکان تیا ببات، کە واتای ئەوەیە یەکێک لە ڕێگەکانی پاککردنەوەی دوانەئۆکسیدی کاربۆن لە بەرگەهەوا نامێنێت. گەرمبوونەوەی زیاتری پلەی گەرمیی دەریا لەوانەیە ببێتە هۆی ئەوەی بڕێکی گەورەتر لە دوانەئۆکسیدی کاربۆن ئازاد ببێت. هەردوو ئەم دیاردانە کاریگەریی ژووری سەوز بەرز دەکاتەوە و گەرمبوونی جیهانی خراپتر دەکات. هەردوو کاریگەرییەکە دەکرێ بەرگەهەواکەمان بکات بە بەرگەهەوای ڤینۆس. ڕووبەرەکەی دەکوڵێت و ترشەبارانی سولفۆرە دەبارێت و پلەی گەرمییەکەی 250 پلەی سەدییە، 482 پلەی فاهرەنایت. ژیانی مرۆڤ بەرگە ناگرێت. ئێمە پێویستە بچینە ئەو دیوی پرۆتۆکۆلی کیۆتۆ. ئەو ڕێکەوتنە نێودەوڵەتیەی ساڵی 1997 پەژرێنرا. هەر ئێستا دەرچوونی کاربۆن بوەستێنین. ئێمە تەکنەلۆجیامان هەیە، تەنها پێویستمان بە ئیرادەی سیاسیە. دەکرێ زۆر نەزان و بێباک بین. لە مێژوودا کاتێک دەگەیشتین بە کارەساتی هاوشێوە، زۆرجار دەچوون لە شوێنێکی تر کۆڵۆنیان بنیات دەنا. کۆڵۆمبۆس ساڵی 1542 بە دۆزینەوەی جیهانێکی نوێ ئەمەی ئەنجامدا. بەڵام ئێستا جیهانی نوێ لە ئارادا نییە. یۆتۆپیایەک لە شوێنی تر نییە. بۆ ڕۆیشتنە جیهانەکانی تر هەوڵ دەدەین لە فەزا بچینە دەرەوە. گەردوون شوێنێکی توندوتیژە. ئەستێرەکان هەسارەکانیان لەداو خستووە. سوپەرنۆڤاکان تیشکی کوشندە بە پانتایی فەزا بڵاو دەکەنەوە. کونەڕەشەکان یەکتری ڕادەتەکێنن و هەسارۆکەکان بە خێرایی سەدان مایل لە چرکەدا بەردەبنەوە. ئەم دیاردانە پیشان دەدا فەزا شوێنێکی زۆر ئاسوودە نییە. بەڵام هۆکاری زۆر هەن کە پاڵمان پێوە دەنێ لە جیاتی ئەوەی دەست لەسەر ئەژنۆ دانیشین فەزا بپشکنین. ئێمە لە بەرکەوتن لەگەڵ هەسارۆکەیەکدا بێبەرگرین. دوایین بەرکەوتنی گەورەمان لەگەڵ شتێکی وادا دەگەڕێتەوە بۆ 66 ملیۆن ساڵ لەوەوپێش، کە وا دادەنرێ دایناسۆرەکانی کوشتبێت. دەکرێ ئەمە ڕووبداتەوە. ئەمە چیرۆکی زانستی خەیاڵی نییە، ئەمە بەهۆی یاساکانی فیزیا و ئەگەرەوە پێشبینی کراوە. لەم کاتەدا جەنگی ناوەکی هێشتا لەوانەیە گەورەترین مەترسی سەر مرۆڤایەتی بێت. ئەم مەترسییەمان نابێ لەبیر بچێ. ڕووسیا و ویلایەتە یەکگرتووەکان ئیتر دەست لە سەر پەلاپیتکە نین بە دژی یەک، بەڵام وای دابنێ ڕووداوێکی لەناکاو ڕووبدات، یان تیرۆرستەکان دەستیان بگات بە چەکەکانی ئەو وڵاتانەی هێشتا هەیانە. ئەگەر وڵاتانی زیاتر چەکی ناوکی بەدەست بهێنن، ئەم مەترسییە بەرز دەبێتەوە تەنانەت دوای جەنگی سارد. هێشتا بە ڕادەی پێویست چەکی هەموارکراو هەیە کە هەموومان تیا ببات. چەند بەرامبەربوونەوەی چەکەکان و وڵاتە نوێیە ناوکییەکان بەم ناهاوسەنگییە زیاد دەبن. لەگەڵ کاتدا لەوانەیە مەترسی ناوکی ڕوو لە کەمبوون بێت، بەڵام مەترسییەکانی تر پەرەدەستێنن. هەر بۆیە دەبێت ئاگادار بین. ئەم بێت یان ئەو، من پێم وایە بەرکەوتنێکی ناوکی یان کارەساتی ژینگەیی لە ماوەی 1000 ساڵی داهاتوودا زەوی ئیفلیج دەکات، کە بەپێی کاتی زەویناسی چاوتروکاندنێکە. هەر بۆیە هیوادارم و بڕوام وایە ڕەگەزی بلیمەتمان ڕێگەیەک بۆ دەربازبوون لە زەوی دەدۆزێتەوە و خۆی لە کارەساتەکە ڕزگار دەکات. هەمان شت لەوانەیە بۆ ملیۆنەها جۆری تر لە دانیشتوانی سەر زەوی ڕاست نەبێت و بکەوێتە سەر ویژدانی ڕەگەزەکەی ئێمە. من پێم وایە ئێمە بێباکانە سەبارەت بە داهاتوومان لەسەر هەسارەی زەوی کار دەکەین. لەم کاتەدا هیچ شوێنێکمان نییە بۆی بڕۆین. بەڵام لە درێژمەودادا ڕەگەزی مرۆڤ نابێت هەموو هێلکەکانی بخاتە ناو یەک سەبەتەوە یان سەر یەک هەسارە. من تەنها هیوادارم سەبەتەکە قڵپ نەبێتەوە پێش ئەوەی لە زەوی دەربچین. بەڵام بە سروشت ئێمە پشکنەر و کونجکۆڵین، کە ئەمە سیفەتی تاقانەی مرۆڤە. ئەم کونجکۆڵییە کە پشکنەرەکان دەنێرێ بۆ ئەوەی بیسەلمێنن زەوی تەخت نییە و ئەمە هەمان غەریزەیە کە بە تیژڕەوی فکر بەرەو ئەستێرەکان دەماننێرێ و هانمان دەدا بە ڕاستی بەرەو ئێرە بڕۆین. هەر کاتێک ئێمە بازێکی گەورە دەهاوین، بۆ نموونە دابەزین لەسەر مانگ، بۆ دۆزینەوەی نوێ و تەکنەلۆژیای نوێ مرۆڤایەتی بەرز دەکەینەوە و خەڵک و نەتەوەکان دەهێنینە پاڵ یەکتر. بەجێهێشتنی زەوی پێویستی بە ئاڕاستەگرییەکی جیهانی هاوئاهەنگە کە هەموو کەسێک بەشدار بێت. ئێمە دەبێت دووبارە وروژانی ڕۆژانی گشتی فەزایی ساڵانی 1960 ببوژێنینەوە. بە نزیکەیی تەکنەلۆژیا لەبەردەستە و ئێستا کاتی پشکنینی سیستەمە خۆرییەکانی ترە. بڵاوەکردنمان لەوانەیە تەنها شت بێت کە ئێمە لە خۆمان دەپارێزێت. من دڵنیام مرۆڤ پێویستە زەوی بەجێبهێڵێت. ئەگەر بمێنینەوە، مەترسیی لەناوچوونمان لەسەرە. هەر بۆیە لە دەرەوەی ئومێدی من بۆ پشکنینی فەزایی، داهاتوو چۆن دەبێت و چۆن زانست دەکرێ یارمەتیمان بدات. وێنەیەکی گشتپەسەند سەبارەت بە زانست لە ئایندەدا لە زنجیرە زانستیە خەیاڵیەکانی وەکو ستراتریک پیشاندراوە. بەرهەمێنەرانی ستارتریک تەنانەت منیشیان هاندا بەشداری بکەم، کە هەڵبەت قورس نەبوو. بە ڕواڵەت زۆر سەرنجڕاکێش بوو، بەڵام من ئاماژەم بە هەندێک خاڵی گرنگ کرد. بە نزیکەیی هەموو تێڕوانینەکان سەبارەت بە داهاتوو کە لەلایەن وێڵزەوە پیشاندراوە لە زاتدا نەگۆڕن. ئەوان کۆمەڵگەیەک پیشان دەدەن کە زۆر لە ئێمە پێشکەوتووترە، هەم لە زانست، هەم لە تەکنەلۆژیا و هەم لە ڕێکخستنی سیاسی. دوایینیان لەوانەیە زۆر سەیر نەبێت. لە کاتی نێوان ئێستا و ئەوکات دەبێ گۆڕانی گەورە هاتبێتە ئاراوە، بە گرژی و ناخۆشیەکانیشیەوە. بەڵام ئەو کاتەی ئێمە بۆ داهاتوو پیشانمان داوە زانست و تەکنەلۆژیا و ڕێکخستنی کۆمەڵگا وا دادەنرێت گەیشتبێت بە ئاستێکی بە نزیکەیی زۆر باش. من پرسیارم لەسەر ئەم وێنە دروست کردووە و گومانم هەیە لەم دۆخە کۆتاییە وەستاوەی زانست و تەکنەلۆژیا. لە هیچ کاتێکی ئەم 10,000 ساڵە یان لە سەردەمی سەهۆڵەوە هیچ کاتێک مرۆڤ لە مەعریفە و تەکنەلۆژیای نەگۆڕدا نەبووە. ژمارەیەکی کەم گەڕانەوە بۆ پاشەوە هەبووە. هاوشێوەی ئەوەی پێی دەگوترێ سەردەمی تاریکی لە دوای کەوتنی ئیمپڕاتۆریەتی ڕۆم. بەڵام دانیشتوانی جیهان کە پێوەرێکە بۆ توانای تەکنەلۆژیاییمان و پاراستنی ژیان و تێرکردنمان، بە بەردەوامی لە پێشکەوتندا بووە. هەڵبەت هەندێک وەستانی وەکو تاعونی ڕەشیش هەبووە. لەم 200 ساڵەی دواییدا گەشە بە شێوەیەکی نمایی بووە و حەشیمەتی جیهان لە یەک ملیاردەوە فڕیوە بۆ شەش point حەوت ملیارد. پێوەرەکانی تری پەرەسەندنی تەکنەلۆژیا لەم سەردەمەی دواییدا بەکارهێنانی کارەبا یان ژمارەی باسە زانستییەکانە. ئەوانیش تا ڕادەیەک گەشەی نمایی پیشان دەدەن. بەڕاستی لە ئێستادا لە وەها چاوەڕوانییەکی بەرزداین کە هەندێک لە خەڵک هەست دەکەن لە لایەن خەڵکانی سیاسی و زاناوە هەڵدەخەڵەتێندرێن، چونکە هێشتا ئامادە نین بۆ ئەوەی بگەن بە تێڕوانینێکی یۆتۆپیایی سەبارەت بە ئایندە. بۆ نموونە فیلمەکەی 2001، ئۆدیسەیەکی فەزایی پێگەکەیەکمان لەسەر مانگ پیشان دەدا کە سەفینەیەک بەرەو مشتەری دەفڕێت. هیچ نیشانەیەک نییە پیشانی بدا کە پەرەسەندنی زانستی و تەکنەلۆژی لە داهاتوودا بە شێوەیەکی خێرا هێواش بێتەوە یان بوەستێت. بە دڵنیاییەوە ئەم کاتە کاتی ستارتریک نابێت کە تەنها 350 ساڵ دوورە. بەڵام ئەم گەشتە ناکرێت تاوەکو 1000 ساڵی دواتر بەردەوام بێت. ساڵی 2060 ژمارەیەکی دانیشتووانی جیهان هێندە زۆر دەبێت شانیان دەترنجێتە یەک و کارەبای بەکارهاتوو زەوی سوور دەکاتەوە. ئەگەر تۆ کتێبە تازە چاپبووەکان بخەیتە پاڵ یەکتر، بەم نرخەی بەرهەمهێنانی ئێستاوە، دەبێت بە خێرایی 90 مایل لە سەعاتێکدا بجوڵێی تەنها بۆ ئەوەی لەسەر هێڵی کۆتایی بمێنیتەوە. هەڵبەت لە 2600 دا کارە زانستی و هونەرییەکان زۆرتر بە شێوەی ئەلیکترۆنیکی دەبن تاوەکو کتێب و کاغەز. بەهەرحاڵ، ئەگەر گەشەی نمایی بەردەوام بێت، تەنها لە بوارەکەی مندا، فیزیای تیۆری، دە باسی زانستی لە چرکەیەکدا بڵاو دەبێتەوە، کە کاتم نابێت بۆ ئەوەی بیانخوێنمەوە. ڕوونە ئەم گەشە نماییە ناکرێ بە شێوەی بێ کۆتایی بەردەوام بێت، کەوایە چی ڕوودەدا؟ ئەگەر ئەوەیە ئێمە خۆمان بە ڕێگەی هەندێک کارەساتی وەکو جەنگی ناوکی دەسڕینەوە. تەنانەت ئەگەر ئێمەش خۆمان بە تەواوەتی نەسڕینەوە، ئەگەر هەیە بگەڕێینەوە بۆ دۆخی ئاژەڵی و بەربەریەت، هاوشێوەی سکانسنی کراوەی تێرمەنیتۆر. پەرەسەندنمان لە زانست و تەکنەلۆژیا لە 1000 ساڵی داهاتوودا چۆن دەبێت؟ ئەمە وەڵامەکەی زۆر قورسە، بەڵام با من سەیری 100 ساڵی داهاتوو بکەم و پێشبینیەکانم سەبارەت بەو بڵێم. پێشبینیەکانم سەبارەت بە 100 ساڵی داهاتوو بەختی ڕاستبوونی زیاترە، بەڵام سەبارەت بە باقی 1000 ساڵەکە پێشبینیەکە زۆرتر خەیاڵاتێکە. تێگەیشتنی نوێمان بۆ زانست بە نزیکەیی لەگەڵ نیشتەجێبوونی ئەوروپیەکان لە باکووری ئەمریکا دەست پێدەکات. وا دەردەکەوێ بەهۆی یاسا کلاسیکیەکانەوە لە کۆتایی سەدەی نۆزدەهەمدا کە ئێمە دەگەین بە وێنەیەکی تەواو لە تێگەیشتن لە گەردوون، بەڵام وەکو دەزانین لە سەدەی بیستەمدایە بینینەکان پیشان دەدەن کە وزە بە شێوەیەکی بەستەیی دانەدانەیە کە پێی دەگوترێ کوانتا و تیۆرییەکی نوێ بە ناوی میکانیکی کوانتەمی لەلایەن ماکس پلانک و ئەوانی ترەوە داڕێژرا. ئەمە وێنەیەکی زۆر جیاوازی لە حەقیقەت پێشکەش دەکرد کە لەودا شتەکان تەنها یەک مێژوویان نییە، بەڵکو هەموو مێژووە مومکینەکانیان بە ئەگەرێکەوە هەیە. کاتێک دەچینە خوارەوە بۆ ئاستی تەنۆلکە، هەندێک مێژوو حەتمەن هەڵگری ئەو ڕێچکانەن کە خێراتر لە خێرایی ڕووناکی دەجوڵێن و تەنانەت لە کاتدا بۆ دواوە دەگەڕێنەوە. بەهەرحاڵ ئەم ڕێچکانە کە لە کاتدا بۆ دواوە دەگەڕێنەوە تەنها وەکو سەمای فریشتە لەسەر سەرەدەرزیی مێتافیزیایی نین. ئەوان ئامانجگەلی بینینی ڕاستەقینەیان هەیە. تەنانەت ئەو شتەی کە پێمان وایە فەزای بەتاڵە پڕە لەم تەنۆلکانە کە لەسەر لووپی داخراو لە فەزا و کاتدا دەجوڵێن. بەو شێوەیەی کە ئەوان لە ئاڕاستەیەکدا لە کاتدا بەرەو پێشەوە دەڕۆن و لە ئاڕاستەیەکی تردا بەرەو دواوە دەچن. یەکێک لە شتە لادەرەکان بریتییە لەوەی چونکە بێکۆتایی خاڵ لە فەزا و کاتدا هەیە، کەواتە بێکۆتایی ژمارەی لووپی داخراوی تەنۆلکەکان لە ئارادایە. ژمارەیەکی بێکۆتایی لووپی داخراو لە تەنۆلکە واتای ئەوەیە بڕی بێکۆتایی وزەیان هەیە و فەزا و کات لە خەیاڵێکی تەراییدا لوول دەکات. تەنانەت نووسەری چیرۆکە زانستیە خەیاڵەکانیش بیریان لە شتێکی وا سەیر نەکردۆتەوە. بۆ چارەسەری ئەم وزە بێکۆتاییە، هەندێک هەژمارکردنی داهێنەرانە پێویستن و ژمارەیەکی زۆر کار لە فیزیای تیۆری لەم 20 ساڵەی دواییدا ئەنجام دراون. بە دوای تیۆریەکەدا گەڕاون کە ژمارەی بێکۆتایی لووپە داخراوەکان بە تەواوی یەکتر بسڕنەوە. تەنها کاتێک توانای ئەمەمان دەبێت کە تیۆریی کوانتەم لەگەڵ ڕێژەیی گشتی ئانیشتاین یەک بخەین و بکەین بە تیۆرییەکی تەواو بۆ یاسا بنچینەیەکانی گەردوون، دوورنمای ئەوەی کە ئێمە ئەم تیۆرییە تەواوە لە هەزارەی دواتردا بدۆزینەوە چییە؟ دەکرێت بڵێم زۆر باشە، بەڵام من کەسێکی پۆزەتیڤگەرام. ساڵی 1980 وتم بەختی ئەوەی تیۆرییەکی یەکانگیری تەواو لە 20 ساڵی داهاتوودا بدۆزینەوە 50 بە پەنجایە. ئێمە پێشکەوتنی بەرچاومان لەم ماوەیەدا هەبووە. بەڵام تیۆری کۆتایی بە هەمان ڕادەش دەکرێت دووری بێت. ئایا جامی مۆندیالی پیرۆزی فیزیایەکان هەمیشە دەبێت دوور لە دەستڕەستی ئێمە بێت؟ من پێم وایە نا. سەرەتای سەدەی بیستەم ئێمە لە کارکردنی سروشت لە ئاستی فیزیای کلاسیکی کە دادەبەزێت تا نزیک یەک لەسەر 100 میلی مەتر تێدەگەیشتین. کارکردن لەسەر فیزیای ئەتۆم لە 30 ساڵی یەکەمی ئەم سەدەیەدا تێگەیشتنمانی شۆڕ کردەوە بۆ یەک لەسەر ملیۆنی میلیمەتر. ئەمجار توێژینەوە لەسەر فیزیای وزەی بەرزی بردمانی بۆ ئاستی زیاتر لەسەر یەک ملیارد. وا دیارە دەکرێت بڕۆین بەرەو دۆزینەوە لە ئاستی درێژی بچووکتر و بچووکتر. بارحاڵ ئاستێک هەیە بۆ ئەم زنجیرەیە کە لە بووکەباغەی ڕووسیا خانەی کردووە. سەرەنجام دەکرێت کەسێک بگات بە بچووکترین بووکەباغە کە ئیتر ناکرێت لەوە بچووکتر بێت. لە فیزیادا بچووکترین بووکەباغە پێی دەگوترێت درێژی پلانک کە بریتیە لە یەک ملیمەتر دابەشی 100,000 ملیارد ملیارد ملیارد. ناکرێت تاودەرێک دروست بکەین کە بتوانین پشکنین بۆ مەودای هێندە بچووک بکات. ئەم تاودەرە ناچارە لە کۆمەڵەی خۆر بێت و ناکرێت لە ئێستادا پشتگیری دارایی بۆ پەیدا بکرێ. بەهەرحاڵ ئامانجگەلێکی تری تیۆریەکانمان هەیە کە دەکرێ بە مەشینی زۆر سادەتر پشکنینی بۆ بکرێ. مومکین نییە پشکنین بۆ ئاستی درێژی پلانک لە تاقیگەدا بکرێ، بەڵام دەکرێ لێکۆڵینەوە لەسەر بیگ بانگ بکرێ بۆ ئەوەی بەڵگەی بینینی لە وزە بەرزترەکان و ئاستی درێژیە کورتترەکان زیاتر لەوەی لەسەر زەوی پێی دەگەین بەدەست بهێنین. بەهەرحاڵ بۆ دەستکەوتنی گەورەتر ئێمە ناچارین پشت بە جوانی ماتماتیکی و گونجان بۆ ئەوەی تیۆریە کۆتایەکەی بۆ هەموو شت بدۆزینەوە ببەستین. تێڕوانینەکانی ستارتریک بۆ داهاتوو کە لەودا ئێمە گەیشتووین بە ئاستێکی وەستاوی پێشکەوتوو، لەوانەیە بەپێی ئەو مەعریفەیەی لە یاسا بنچینەیەکاندا کە فەرمانڕەوایی لەسەر گەردوون دەکەن هەمانە ڕاست بێت. بەڵام من پێم وا نییە هەرگیز بگەین بە وەها دۆخێکی وەستاو کاتێک ئەم یاسایانە بەکاردەهێنین. تیۆری کۆتایی ئەو سیستەمە ئاڵۆزانە سنووردار ناکات کە ئێمە لە داهاتوودا دەتوانین دروستیان بکەین و ئەو سیستەمە ئاڵۆزانەیە کە پێم وایە گرنگترین پەرەسەندنەکانی هەزارەی دواتر دەبن. یەکێک لە سیستەمە زۆر ئاڵۆزەکان کە ئێمە هەمانە جەستەمانە. وا دەردەکەوێت سەرچاوەی ژیان لە زەریا سەرەتایەکاندا بێت کە هەموو ڕووبەری زەوی داپۆشیبوو. ئەمە چۆن ڕوویداوە؟ ئێمە نایزانین. لەوانەیە بەرکەوتنی هەڕەمەکی لە نێوان ئەتۆمەکان ئەو مایکرۆمۆلیکولانەی دروست کردبێت کە دەکرێ خۆیان بەرهەم بهێننەوە و بۆ دروستکردنی ڕێسەی زۆر ئاڵۆزتر ببن بە پۆل. ئەو شتەی دەزانین نزیکەی 3.5 ملیار ساڵ لەوەوپێش مۆلیکولێکی زۆر ئاڵۆزی DNA دەرکەوت. DNA لەسەر گۆی زەوی بنچینەی هەموو ژیانە، کە ڕێسەیەکی جووتلوولپێچییە هاوشێوەی پێپەیژەی لوولپێچ، کە ساڵی 1953 لە تاقیگەی کانفدیش لە کەمبریج لەلایەن جەیمس واتسۆن و فرانسیس کریکەوە درۆزرایەوە. دوو کۆڵەکەکەی جووت لوولپێچەکە بە ڕێگەی تفتەکانی نایترۆجین هاوشێوەی جێپێی پەیژە پێکەوە لکاون. چوار جۆرەکەی تفتی نایترۆجین بریتییە لە سیتۆسین، گوانین، ئەدینین و سایمین. ئەو نەزمەی کە تفتە نایترۆجیە جیاوازەکان بە درێژەیی پێپەیژە لوولەکە دروستی دەکەن هەڵگری زانیاریی جێنێتیکییە کە ئەو توانا دەدا بە مۆلیکیولی DNA بۆی بە پۆڕ کردن زیندەوەرێک دروست بکات کە بتوانێت خۆی بەرهەم بهێنێتەوە. لە کاتێکدا DNA کۆپی خۆی دروست دەکات، بەردەوام هەندێک هەڵەی ئاسایی لە ڕێکخستنی نایترۆجینەکان بە درێژی لوولپێچەکە ڕوودەدا. زۆربەی جارەکان هەڵە لە کۆپیکردندا ناهێڵێت DNA خۆی دووپات بکاتەوە. بەم ڕێگە هەڵە جێنێتیکیەکان یان ئەوانەی پێیان دەگوترێت بازدان دەسڕێنەوە. بەڵام لە هەندێک باری دەگمەندا هەڵەکە یان بازدانەکە بەختی DNA بۆ ڕزگاربوون یان دووپاتبوونەوە بەرز دەکاتەوە. بەم شێوەیە زانیاری ناو تفتەکانی نایترۆجین بەرە بەرە پەرە دەستێنێت و لە ئاڵۆزیدا زیاد دەبێت. ئەم هەڵبژاردنە سروشتییە یەکەم جار لەلایەن زانایەکی تری کەمبریجەوە، چارلس داروین، ساڵی 1858 پێشنیاز کرا. بەڵام میکانیزمەکەی نەدەزانی. چونکە پەرەسەندنی زیندەناسی بە شێوەی بنچینەیی هەنگاوی هەڕەمەکین لە فەزای هەموو ئیمکانە جینێتیکەکاندا و دەبێت زۆر بە هێواشی ڕووبدات. ئاڵۆزی یان ژمارەی بیتەکانی زانیاری کە لە ناو DNA دا بەکۆد دەبن، بە نزیکەیی بە ڕێگەی ژمارەی تفتە نایترۆجینەکان دیاری دەکرێن. هەر بیتێک لە زانیاری دەکرێ وەکوو وەڵامی نا بەڵێ بۆ پرسیارێک دابنرێ. بۆ ماوەی دوو ملیار ساڵ یان زیاتر نرخی زیادبوونی ئاڵۆزی دەبێت لە قەبارەی یەک بیت زانیاری لە هەر سەد ساڵێکدا بووبێت. نرخی زیادبوونی ئاڵۆزی DNA لەم چەند ملیۆن ساڵەی دواتردا بەرە بەرە بەرز بووەتەوە بۆ یەک بیت لە هەر ساڵێکدا. بەڵام ئێستا ئێمە لە دەستپێکی سەردەمێکی نوێداین کە تواناییمان دەداتێ ئاڵۆزی ناو DNA یەکەمان بە بێ ئەوەی چاوەڕێی پرۆسە هێواشەکەی پەرەسەندنی زیندەناسی بکەین بەرز بکەینەوە. تا ڕادەیەک گۆڕانی بچووک لە DNA ی مرۆڤ لەم 10,000 ساڵەدا ڕوویداوە. ئەمە تا ڕادەیەک توانامان دەداتێ ئەم ئاڵۆزییە لەسەر 1000 ساڵی داهاتوودا دووبارە بکەینەوە. هەڵبەت زۆر کەس دەڵێن بە ئەندازیاری جێنێتیکی لەسەر مرۆڤ دەبێ قەدەغە بکرێ. بەڵام من گومانم هەیە بکرێ پێشی پێ بگیررێت. ئەندازیاری جێنێتیک لەسەر ڕووەک و ئاژەڵان بە هۆکاری ئابووری ڕێگەی پێدراوە و هەنێ خەڵک هەوڵ دەدەن لەسەر مرۆڤیش بیکەن. مەگەر ئەوەی ئێمە نەزمێکی دیکتاتۆریمان بۆ جیهان هەبێت. ئەگینا هەنێ کەس لە هەنێ شوێن دەکرێ مرۆڤی چاککراو دیزاین بکەن. بە ڕوونی پەرەسەندنی مرۆڤی پێشخراو دەکرێ پرسی کۆمەڵایەتی و سیاسی بە بەراورد لەگەڵ مرۆڤە پێشنەخراوەکانی لێ بکەوێتەوە. من لایەنگری ئەندازیاری جێنێتیک وەکو شتێکی باش نیم. بەڵام ئێمە لە هەزار ساڵی دواتردا ڕوودەدا. چ بمانەوێ یا نەمانەوێ. ئەمەیە هۆکاری ئەوەی من بڕوام بە چیرۆکی زانستی خەیاڵی ستراتریک نییە کە مرۆڤ لە 150 ساڵی داهاتوودا هەمان شتن. من پێم وایە ڕەگەزی مرۆڤ و DNA یەکەی ئاڵۆزییەکە بە خێراییەکی بەرز بەرز دەبێتەوە. بە شێوەیەک ڕەگەزی مرۆڤ کە سەروکاری لەگەڵ ئاڵۆزی جیهانی دەوروبەری و تەحەداکانی هاوشێوەی گەشتی فەزایی هەیە، پێویستە کوالیتی زیهنی و جەستەیەکەی بەرز بکاتەوە. هەروەها پێویستە ئەگەر سیستەمە زیندەناسیەکەی سەرێکی ئەلیکترۆنیکی هەڵبگرێت ئاڵۆزیەکەی بەرز بکاتەوە. لەم کاتەدا کۆمپیوتەرەکان گەیشتوون بە خێرایی زۆر، بەڵام هیچ زیرەکییەک لە خۆیان پیشان نادەن. ئەمە زۆر سەرسوڕهێنەر نییە، چونکە کۆمپیوتەرەکانی ئێستامان زۆر کەمتر ئاڵۆزن لە مێشکی کرمێکی خاکی، جۆرێک بوونەوەر کە هیچ زیرەکییەکی لێ نەبینراوە. بەڵام کۆمپیوتەرەکان بە نزیکەیی ملکەچی ڤێرژنێکی یاسایی موورن، کە دەڵێت خێرایی و ئاڵۆزی هەر 18 مانگ جارێک دووبارە دەبێتەوە. ئەمە گەشەسەندنێکی نماییە کە ناکرێت بە شێوەی بێکۆتایی بەردەوام بێت و لە ڕاستیدا دەستی کردووە بە هێواشبوونەوە. بەهەرحاڵ خێرایی هەنگاوەکانی پێشکەوتن لەوانەیە تا ئەو کاتە بەردەوام بێت کە کۆمپیوتەرەکان ئاڵۆزیەکەیان بگات بە ئاڵۆزی مێشکی مرۆڤ. هەندێک خەڵک دەڵێن کۆمپیوتەرەکان لەوانەیە هەرگیز نەتوانن زیرەکی تەواو پیشان بدەن. بەڵام وا دەردەکەوێ کە ئەگەر مۆلیکیولی کیمیایی زۆر ئاڵۆز دەکرێ لە مێشکی مرۆڤدا بە شێوەیەک کار بکات کە زیرەکی بکات، کەواتە بە هاوشێوەییش دەکرێ سوڕە ئەلیکترۆنیەکانیش کۆمپیوتەرەکان بە ڕێگەیەک زیرەک بکەن. ئەگەر ئەوان زیرەک بن، لەوانەیە بکرێت کۆمپیوتەر گەلێک دیزاین بکرێ کە تەنانەت هەڵگری ئاڵۆزی و زیرەکی گەورەتر بن. ئەمەیە هۆی ئەوەی من بڕوام بەو وێنە زانستە خەیاڵیانە نییە کە بوونەوەری پێشکەوتوون، بەڵام نەگۆڕن. لە جیاتی ئەوە من چاوەڕێ دەکەم ئاڵۆزی بە نرخێکی خێرا لە هەردوو بواری زیندەناسی و ئەلیکترۆنیکی بەرز ببێتەوە. ئەمە لە سەد ساڵی داهاتوودا کە دەکرێت بە دڵنیایی زیاترەوە پێشبینی بکەین زۆر ڕوونادات، بەڵام لە کۆتایی هەزارەی دوایی ئەگەر پێی بگەین گۆڕانکاریەکان زۆر ڕیشەیی دەبن. لینکۆڵن ستیڤن دەڵێت من داهاتوو و شێوەی کارکردنیم بینیوە. ئەو لە ڕاستیدا سەبارەت بە یەکێتی سۆڤیەت قسە دەکات. کە ئێمە ئێستا دەزانین بە باشی کاری نەدەکرد. لەگەڵ ئەوەشدا من پێم وایە نەزمی جیهانی ئێستا ئایندەیەکی هەیە، بەڵام زۆر جیاواز دەبێت. گەورەترین مەترسیی کە هەڕەشە لە داهاتووی ئەم هەسارەیە دەکات چییە؟ بەرکەوتنی هەسارۆکەیەک مەترسییە کە ئێمە لە بەرامبەریدا بێ بەرگرین، بەڵام دوایین بەرکەوتنی لەم شێوەیە نزیکەی 66 ملیۆن ساڵ لەوەوپێش ڕوویدا کە دایناسۆرەکانی کوشت. مەترسییەکی زۆر نزیکتر گۆڕانی کەشوهەوایە، بەرزبوونەوەی پلەی گەرمی زەریاکان، کڵاوە سەهۆڵییە جەمسەرەکان دەتوێنێتەوە و بڕێکی گەورە دوانەئۆکسیدی کاربۆن بەڕەڵا دەکات. هەردوو کاریگەرییەکە دەکرێت کەشوهەواکەمان وەکو کەشوهەوای ڤینۆس بە پلەی گەرمی 250 پلەی سیلیزی لێ بکات کە دەکاتە 482 پلەی گەرمی فاهرەنایت. ستیڤن هاوکینگ، وەڵامە کورتەکان بۆ پرسیارە گەورەکان، بەشی هەشتەم. ئایا بۆ دەبێت فەزا داگیر بکەین؟ ئێمە بۆ دەبێت بڕۆین بۆ فەزا؟ پاساوی بەکارهێنانی ئەم هەموو چالاکی و پارەیە چییە بۆ ئەوەی چەند کڵۆیەک لە تاشەبەردەکانی مانگمان دەستکەوێ؟ ئایا باشتر نییە لێرە لەسەر زەوی سەرفی بکەین؟ وەڵامە زەقەکە بریتییە لەوەی چونکە ئەوان لێرەن لە دەوروبەرمانن. دەرنەچوون لە زەوی وەکو کەسێک وایە کە لە دوورگەیەکی وشکدا بێت و هەوڵ نەدا لێی دەرباز بێت. ئێمە پێویستە پشکنین بۆ کۆمەڵەی خۆر بکەین بۆ ئەوەی شوێنێک بدۆزینەوە مرۆڤ بتوانێ لێی بژی. بە ڕێگەیەک بارودۆخەکە هاوشێوەی ئەوروپای پێش ساڵی 1492. لەوانەیە خەڵک پێیان وابووبێت ئەمە بە هەدەردانی پارەیە بۆ ئەوەی کۆڵۆمبس بەدوای شیری مریشکدا بنێرن. دۆزینەوەی جیهانی نوێ سوودەکانی جیاواز لە جیهانی کۆن بوو. تەنها بیرکەرەوە، ئێمە ماکە گەورەکان، کۆمپیوتەری مکنەتۆش و کەی ئێف سیمان نەبوایە، کەی ئێف سی جۆرێکی کنتاکی مریشکە. بڵاوبوونەوە بە فەزادا کاریگەرییەکی تەنانەت لەوەش گەورەترە. ئەو بە تەواوەتی داهاتووی ڕەگەزی مرۆڤ دەگۆڕێ و لەوانەیە دیاری بکات ئایا بە ڕاستی ئێمە بە گشتی داهاتوومان دەبێت. ئەمە هیچ کێشەیەکی خێرامان لەسەر هەسارەی زەوی بۆ چارەسەر ناکات، بەڵام تێڕوانینێکی ترمان لەسەری دەداتێ و دەبێتە هۆی ئەوەی سەیری دەرەوە بکەین لە جیاتی ناوەوە. بە ئومێدی زۆرەوە یەکمان دەخات بۆ ئەوەی بەرەوڕووی تەنگەشە هاوبەشەکان ببینەوە. ئەمە ستراتیژییەکی درێژمەودایە. درێژمەودا مەبەستم سەد و تەنانەت هەزار ساڵە. ئێمە دەبێت بنکەیەکمان لە مانگ لە ماوەی 30 ساڵدا هەبێت و لە ماوەی 50 ساڵدا بگەین بە مەریخ و پشکنین بۆ مانگەکانی هەسارە دەرەکیەکان لە ماوەی 200 ساڵدا بکەین. گەیشتن لێرەدا مەبەستم بە ڕێگەی کەشتی فەزاییە کە مرۆڤی هەڵگرتووە. ئێمە پێشتر خودڕەومان لەسەر مەریخ دابەزاندووە و پشکنینمان لەسەر تیتان، یەکێک لە مانگەکانی موشتەری کردووە. بەڵام ئەگەر دەربەستی داهاتووی مرۆڤایەتین دەبێت خۆمان بچین بۆ ئەو شوێنانە. ڕۆیشتن بۆ فەزا هەرزان نییە، بەڵام تەنها بەشێکی بچووکی سەرچاوەکانی جیهان دەبات. بودجەی ناسا بە نزیکەیی لە کاتی نیشتنەوەی ئاپۆلۆ بە نەگۆڕی ماوەتەوە، بەڵام بەپێی جی دی بی، بەرهەمی ناپەتی ناوخۆیی، ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا 0.3% جی دی پی ساڵی 1970 دابەزیوە بۆ 0.1% ی ساڵی 2017. تەنانەت ئەگەر بودجەی نێودەوڵەتی 20 بەرامبەر بکەینەوە تاوەکو چالاکییەکی جددی لە فەزادا بکرێ، ئەوە تەنها کەرتێکی بچووکی جی دی پی جیهانی دەبێت. ئەوانەش دەبن کە دەڵێن باشترە پارەکەمان بۆ چارەسەری کێشەکانی سەر هەسارەکە هاوشێوەی گۆڕانی کەشوهەوا و حەشیمەت خەرج بکەین لە جیاتی ئەوەی بۆ گەڕان بەدوای هەسارەیەکی نوێدا لەوانەشە بێ ئەنجام بە هەدەری بدەین. من دژی شەڕکردن بۆ چارەسەری گۆڕانی کەشوهەوا و گەرمبوونی جیهانی نیم، بەڵام هێشتا ئێمە دەتوانین لە سەدا چارەکێکی جی دی پی جیهانی بۆ فەزا خەرج بکەین. ئایا داهاتوومان ئەرزشی لە سەدا چارەکێکی نییە؟ پێمان وایە فەزا لە ساڵانی 1960 ەکاندا بەهای زۆری پێدرا. ساڵی 1962 سەرۆککۆمار کنێدی بڕیاری دا کە دەبێت تا کۆتایی دە ساڵەکە ئەمریکا مرۆڤێک لەسەر مانگ دابەزێنێت. لە 20 ی جولای 1969 بود ئادلرین و نیل ئارمسترۆنگ لەسەر مانگ دابەزین. ئەمە داهاتووی ڕەگەزی مرۆڤی گۆڕی. لەم کاتەدا تەمەنم 27 ساڵ بوو و توێژەرێک بووم لە زانکۆی کامبریج. من ئەوەم لە کیس چوو. کاتێک لەسەر مانگ دابەزین لە دانیشتنێک بووم لەسەر خاڵە تەراییەکان لە لیڤەرپوڵ و گوێم بۆ وتارێکی ڕێنە سمۆم لەسەر تیۆری کارەسات گرتبوو. لەو سەردەمەدا تەلەفزیۆن زۆر باو نەبوو، ئێمە تەلەفزیۆنمان نەبوو، بەڵام کوڕە دوو ساڵانەکەم بۆی گێڕامەوە. پێشبڕکێی فەزایی شەیدایی بۆ زانست دروست دەکات و پێشکەوتنی تەکنەلۆژیامان تاو دەدا. زۆر لە زاناکان لە ژێر کاریگەریی ئەنجامی دابەزین لەسەر مانگ ڕوویان لە زانست کرد، بەو ئامانجەی زیاتر لە خۆمان و شوێنەکەمان لە گەردوون تێبگەین. تێڕوانینێکی نوێ بۆ جیهان پێداین و هانی داین هەسارەکە وەکو گشتێک لەبەرچاو بگرین. بەهەرحاڵ، دوای دوایین دابەزین لەسەر مانگ لە ساڵی 1972 دا، هیچ پلانێک بۆ فڕینی فەزایی کەشتی هەڵگری مرۆڤ لە داهاتوودا نەما. حەزی گەشتی فەزایی ڕووی لە دابەزین کرد. ئەمە هاوکات بوو لەگەڵ لابردنی وەهمی زانست لە خۆرئاوا، چونکە ئەگەرچی سوودی زۆری هەبوو، بەڵام نەیتوانیبوو کێشە کۆمەڵایەتییەکان کە بە فراوانی فەزای گشتگیری داگیر دەکرد، چارەسەر بکات. بەرنامەی گەشتێکی فەزایی مرۆڤ بۆ فەزا، تا ڕادەیەکی زۆر حەزی گشتی بۆ فەزا و زانست بە گشتی دەگەڕێنێتەوە. ئەرکە ڕۆبۆتیەکان زۆر هەرزانتر و لەوانەیە زانیاری زانستی زیاتریش کۆبکەنەوە، بەڵام سەرنجی ڕای گشتی بەو ڕادەیە ڕاناکێشن. ئەوان ڕەگەزی مرۆڤ بەناو فەزادا بڵاوناکەنەوە کە من پێشنیار دەکەم ستراتیژی درێژمەودامان بێت. ئامانجی پێگەیەک لەسەر مانگ لە دەوروبەری ساڵی 2050 و دابەزینی مرۆڤ لە ساڵی 2070 دا لەسەر مەریخ جارێکی تر بەرنامەی فەزایی دەخاتەوە گەڕ و ئامانجمان بۆ دروست دەکات. وەکو چۆن دابەزین لەسەر مانگی سەرۆک کۆماری کەنەدی لە ساڵانی 1960 دا کردبوو بووبوو بە ئامانج. لە درەنگانی 2017 دا ئیلۆن ماسک پلانی سپێکس ئێکسی بۆ پێگەیەکی مانگ ڕاگەیاند و ئەرکێکی مەریخیش بۆ ساڵی 2022 سەرۆک ترامپ سیاسەتێکی ڕێنمایی فەزایی واژۆ کرد کە چڕبوونەوەی ناسای لەسەر پشکنین و دۆزینەوە چڕکردەوە هەر بۆیە لەوانەیە بۆ ئامانجە زووتر بگەین. حەزێکی نوێ بۆ فەزا، هەروەها بە گشتگیرکردنی زانست بە گشتی بەهێز دەکات. کەمی ڕێز بۆ زانست و زانایان دەرەنجامی زۆر خراپی دەبێت. ئێمە لە کۆمەڵگایەکدا دەژین کە بەردەوام حوکمڕانی زانست و تەکنەلۆژیا زیاتر دەبێت، بەڵام هێشتا ژمارەیەکی بەردەوام ڕوو لە کەمبوونی لاو دەیانەوێ بێنە ناو زانستەوە. بەرنامەیەکی فەزایی نوێ و بەرزەفڕانە دەکرێ لاوەکان بوروژێنێت و هانیان بدات بۆ ئەوەی نەک تەنها زانستی فیزیایی ئەستێرە و زانستی فەزایی، بەڵکو بچنە ناو بوارە بەرفراوانەکانی زانستەوە. ئەمە بۆ منیش ڕاستە. هەمیشە خەونم ئەوە بووە لە فەزادا بفڕم، بەڵام بۆ ساڵەهای ساڵ هەستم دەکرد ئەوە تەنها خەونە. زیندانیم لەسەر زەوی و جێگیریم لەسەر فلچەرێک، ئیتر چۆن دەکرێ ئەزموونی شکۆمەندی فەزا بکەم، جگە لە ڕێگەی تەسەورکردن و کارەکەم، واتە فیزیای تیۆری. من هیچ کاتێک پێم وا نەبووە ئەو هەلەم هەبێت هەسارە جوانەکەمان لە فەزاوە ببینم یان سەیری ئەو دیوی بێکۆتایی بکەم. ئەمە ناوچەی ئەستێرە گەڕەکانە. ژمارەیەکی کەم خەڵکی بەختەوەر ئەزموونی سەرسوڕهێنەر و چێژبەخشی فڕینی فەزایی دەکەن. هەرچەند من بەشدار نەبووم لە وزە و هەستی ئەو تاکانەی کە ئەرکەکەیان بریتی بوو لە یەکەم هەنگاونان لە دەرەوەی زەوی، بەڵام ساڵی 2007 و ئەو خۆشبەختییەم بە ڕادەی پێویست هەبوو کە فڕین لە کێشکردنی سفردا ئەنجام بدەم و ئەزموونی بێکێشی بۆ یەکەم جار بکەم کە تەنها چوار خولەک بوو. بەڵام سەرسوڕهێنەر بوو. دەکرا بەردەوام بم. لەوکاتەدا وتم دەترسم ڕەگەزی مرۆڤ ئەگەر نەچێتە ناو فەزاوە هیچ ئایندەیەکی نەبێت. ئەو کات بڕوام وابوو. ئێستاش بڕوام هەر وایە. من پێم وابوو دەکرێ هەموو کەسێک لە گەشتی فەزاییدا بەشدار بێت. من بڕوام وایە زانستکاری وەکو من لەگەڵ سەرمایەگوزارە دلێرە داهێنەرەکان دەکرێ حەز و وروژان بۆ گەشتی فەزایی بەرز بکەینەوە. بەڵام مرۆڤ دەکرێ چەنێ لە دەرەوەی زەوی بمێنێتەوە؟ ئەزموونمان لەگەڵ وێستگەی فەزایی نێودەوڵەتی ISS پیشان دەدا. دەکرێت بۆ ژمارەیەک مانگی زۆر بەدوور بیت لە هەسارەی زەوی. بەهەرحاڵ، سوڕانەوە لە کێشکردنی سفردا دەبێت بەهۆی هەندێک گۆڕانی نادڵخوازی زیندەچالاکی، وەکو لاوازبوونی ئێسک و دروستبوونی کێشەکانی پەیوەندیدار بە شلەکانەوە و هەتا دوایی. هەر بۆیە بۆ مانەوەی درێژمەودا پێویستە لەسەر مانگ یان هەسارەیەک بین، بە هەڵکەندنی ڕووبەرەکە دەکرێ دابڕانی گەرمایی و پاراستن لە نەیزەک و تیشکە گەردوونیەکان دەستەبەر بکرێ. هەسارەکە یان مانگ دەکرێ لە هەمان کاتدا سەرچاوەیەکی مادی خاو فەراهەم بکات. ئەگەر کۆمەڵگە دەرەزەمینیەکە بیەوێ خۆتێرکەر و سەربەخۆ لە زەوی بمێنێتەوە، شوێنە مومکینەکان بۆ دروستکردنی کۆڵۆنیەکی ئینسانی لە کۆمەڵگەی خۆر کوێیە؟ ئەوەی زۆر بە زەقی دیارە مانگە. ئەوێ تا ڕادەیەک ئاسانە پێی بکەین. پێشتر لەسەری دابەزیوین و عارەبانەمان لەسەری لێخوڕیوە. لە لایەکی ترەوە مانگ بچووکە و بەبێ بەرگەهەوا و بواری موگناتیزییە بۆ ئەوەی تەنۆلکەکانی تیشکدانەوەی خۆر هاوشێوەی زەوی دوور بخاتەوە. ئاوی شلەی لێ نییە. هەرچەند لەوانەیە سەهۆڵی لە چاڵەکانی جەمسەری باکوور و باشوور هەبێت. کۆڵۆنییەک لەسەر مانگ دەکرێت ئەمە وەکوو سەرچاوەی ئۆکسجین بە بەکارهێنانی توانای بەرهەمهاتوو لە وزەی ناوکی یان پانێڵە خۆرییەکان بەکاربهێنیت. مانگ دەکرێ وەکوو پێگەیەک بۆ گەشت بۆ باقی شوێنەکانی تری کۆمەڵەی خۆر بەکاربهێنرێت. بە ڕوونی مەریخ ئامانجی دواترە. نیو هێندەی زەوی لە خۆر زیاتر دوورە و نیوەی گەرماکەی پێدەگات. لە سەرەتادا هەڵگری بواری موگناتیزی بووە، بەڵام 4 ملیۆن ساڵ لەوە پێش نەماوە و مەریخ بەبێ پارێزگاری لە تیشکدانەوەی خۆر ماوەتەوە. مەریخی ڕووتبووەوە بەرگەهەواکەی زۆر تەنکە و تەنها لە سەدایەکی پەستانی بەرگەهەوای زەوی هەیە. بەهەرحاڵ، پەستان دەبێت لە ڕابردوودا بەرزتر بووبێت. چونکە ڕێچکەی ڕووبار و دەریاچەی وشکبوو دەبینرێت. ئاوی شلە ئێستا ناکرێت لەسەر ڕووبەرەکەی مەریخ هەبێت، چونکە لە شوێنێکی بە نزیکەیی بۆشایی دەبێت بە هەڵم. ئەمە پێمان دەڵێت کە مەریخ سەردەمێکی تەڕ و گەرمی هەبووە و لەو ماوەدا ژیان لەوانەیە بە شێوەی خۆبەخۆ یان بە ڕێگەی توخمە ژیانییە گەردوونییەکان دەرکەوتبێت. لە ئێستادا هیچ نیشانەیەک بۆ بوونی ژیان لەسەر مەریخ نییە. بەڵام ئەگەر بەڵگە بدۆزینەوە کە ژیان پێشتر هەبووە، دەریدەخات ئەگەری پەرەپێدانی ژیان لەسەر هەسارەیەکی گونجاو تاڕادەیەک بەرزە. بەهەرحاڵ دەبێت هۆشیار بین. نابێت بابەتەکە تێک بدەین و بە ژیانی سەر زەوی هەسارەکە پیس بکەین. هەروەها نابێت بگەڕێینەوە بۆ ژیانی مەریخی. ئێمە بەرگەی ئەوە ناگرین و لەوانەیە ژیان لەسەر زەوی بسڕێتەوە. ناسا ژمارەیەکی زۆر کەشتی فەزایی بۆ مەریخ ناردووە. کە بە مارینەی چوار لە ساڵی 1964 دا دەستی پێکرد، بە ژمارەیەکی زۆر سوڕگەڕ پشکنینیان بۆ هەسارەکە کردووە کە دواترینیان سوڕگەری ناسینی مەریخە. ئەم سوڕگەرانە ژمارەیەکی زۆر دۆڵی قووڵ و کێوی بەرزیان لە کۆمەڵەی خۆر دۆزیوەتەوە. ناسا هەروەها ژمارەیەکی زۆر پشکنەری لەسەر ڕووبەری مەریخ دابەزاندووە. کە دوایینترینیان دوو خودڕەوی مەریخییە. ئەوان هەنێ وێنەیان لە دیمەنی بیابانی وشک ناردووەتەوە. هاوشێوەی مانگ، ئاو و ئۆکسجین لەوانەیە سەهۆڵەکانی جەمسەر دەست بکەوێت. چالاکی بورکان لەسەر مەریخ هەیە. ئەمە مادەی خاو و کانزا دەهێنێتە سەر ڕووبەرەکە، کە کۆڵۆنییەک دەکرێ بەکاری بهێنێت. مانگ و مەریخ شوێنگەلێکن لە کۆمەڵگەی خۆردا زۆر گونجاون بۆ کۆڵۆنییە فەزاییەکان. عەتارد و زوهرە زۆر گەرمن. لە کاتێکدا موشتەری و زوحەل زەبەلاحی گازین و هیچ ڕووبەرێکی ڕەقیان نییە. مانگەکانی مەریخ زۆر بچووکن و لە خودی مەریخ سوودمەندتر نین. هەندێک لە مانگەکانی موشتەری و زوحەل لەوانەیە گونجاو بن. مانگێکی موشتەری بە ناوی ئورووپا ڕووبەرێکی بەستووی سەهۆڵی هەیە، بەڵام لەوانەیە ئاوی شلە لەژێر ڕووبەرەکەیدا هەبێت کە ژیان تێیدا پەرەی سەندبێت. چۆن دەکرێ لەمە دڵنیا بین؟ ئایا دەبێت لەسەر ئەوروپا دابەزین و کونێکی تێبکەین؟ یەکێک لە مانگەکانی زوحەل و بە ناوی تیتان زۆر گەورەترە لە مانگەکانی خۆمان و هەڵگری بەرگە هەوایەکی چڕترە. ئەرک پێسپێرراوی کاسینی، هیگوینسی ناسا و ئاژانسی فەزایی ئەوروپی پشکنەرێکی لەسەر تیتان دابەزاند کە هەندێک وێنەی لە ڕووبەرەکەیەوە نارد. بەهەرحاڵ، چونکە لە خۆرەوە دوورە، زۆر ساردە و من بە خەیاڵیشمدا نایەت دواتر لە دەریاچەیەکی پێکهاتوو لە شلەی میساندا بژیم. بەڵام سەبارەت بە ڕۆشتنی جەسوورانە بۆ دەرەوەی کۆمەڵەی خۆر دەکرێ چی بڵێین؟ بینینەکانمان پیشان دەدا کە ڕێژەیەکی بەرچاو لە ئەستێرەکان هەسارەیان لە دەوری خۆیان هەیە. تا ئێستا دەکرێ هەسارە زەبەلاحەکانی هاوشێوەی موشتەری و زوحەل دەربخرێن. بەڵام ژیرانەیە وای دابنێین هەسارەی بچووکتری لە زەوی چوویان لەگەڵە. هەندێک لەمانە دەکەونە ناوچەی گونجاو بۆ ژیان، کە مەودای دووریان لە ئەستێرەکەوە گونجاوە بۆ ئەوەی ئاو لەسەر ڕووبەرەکەیان بمێنێتەوە. نزیکەی 1000 ئەستێرە لە مەودای 30 ساڵی ڕووناکی دووری لە زەوییەوە هەن. ئەگەر لەسەدا یەکی ئەمانە هەسارەی قەبارە زەوییان لە ناوچەی گونجاو بۆ ژیاندا هەبێت، ئێمە دە بەربژارمان بۆ جیهانی نوێ دەبێت. بۆ نموونە پرۆکسیما بی لەبەرچاو بگرە. ئەم هەسارە دەرەکییە کە نزیکترینە لە زەوییەوە، بەڵام هێشتا چوار و نیو ساڵی ڕووناکی دوورە و لە نزیک ئەستێرەی پرۆکسیما سینتوری لە ناو کۆمەڵەی ئالفا سینتوری دا دەسوڕێتەوە، توێژینەوەی نوێ پیشان دەدا کە هاوشێوەی زەوییە. گەشت بۆ ئەم بەربژارەی جیهانی نوێ بەپێی ئەم تەکنەلۆژیایەی ئێستا لەوانەیە مومکین نەبێت، بەڵام بە بەهێزی خەیاڵمان دەکرێت گەشتی نێوان ئەستێرەیی لە 200 بۆ 500 ساڵی داهاتوودا بکەین. خێرایی ئەو مووشەکەی کە دەکرێت بینێرین بەندە لەسەر دوو شت، خێرایی گازی دەرچوو و بارستاییەکە، کە مووشەکەکە لە دەستی دەدا و تاو دەگرێت. خێرایی گازی دەرچوو لە مووشەکە کیمیایەکانی هاوشێوەی ئەوەی بەکاری دەهێنین نزیکەی سێ کیلۆمەتر لە چرکەیەکدایە. بە فڕێدانی 30% بارستایەکانیان ئەوان دەکرێ بگەن بە خێرایی نزیکەی 20 کیلۆمەتر لە چرکەدا و دووبارە هێواش ببنەوە. بەپێی ناسا گەیشتن بە مەریخ بە نزیکەیی 260 ڕۆژ دەبات. دەکرێ دە ڕۆژ کەم یان زیادی بکەیت، هەندێک لە زانایانی ناسا چاوەڕوانن ئەمە بکرێ بە 130 ڕۆژ، بەڵام سێ ملیۆن ساڵی دەوێ بۆ ئەوەی بگەین بە نزیکترین سیستەمی ئەستێرەیی. ڕۆیشتنی خێراتر پێویستی بە خێرایی زۆر زیاتری ئەو گازەیە کە مووشەکە کیمیایەکان دەکرێ فەراهەمی بکەن، کە دەکرێ خودی ڕووناکی بێت. گورزێکی بەهێزی ڕووناکی کە لە دواوە دەردەچێت کەشتیە فەزایەکە بەرەو پێش دەبات. ناوکەیەک بوون دەکرێت لە سەدایەکی بارستە وزەی کەشتیە فەزایەکە ئامادە بکات، کە دەتوانێت تاوەکو یەک لەسەر دەی خێرایی ڕووناکی تاوی بدات. لەوەش زیاتر پێویستمان بە هەڵوەشانەوەی مادە دژە مادە هەیە، یان هەندێک فۆرمی بە تەواوەتی نوێی وزە. لە ڕاستیدا مەودای ئەلفا سینتوری گەورەییەکی بە ڕادەیەکە مرۆڤێک دەتوانێت لە ماوەی ژیانیدا پێی بگات. کەشتییەکی فەزایی پێویستە کە سوتەمەنیەکەی بە ڕادەی بارستایی هەموو ئەستێرەکانی گەلەئەستێرەکەمان بێت. بە واتایەکی تر تەکنەلۆژیای گشتی نێوان ئەستێرەیی ئێستامان بە تەواوی ناکردەکییە. ئالفا سینتوری هەرگیز ناکرێت ئامانجی پشوویەک بێت بە ڕێگەی تەسەور و زیرەکی بەختێکمان هەیە بۆ گۆڕینی. لە 2016 دا پەیوەست بووم بە سەرمایەگوزار یوری میلەر بۆ ڕێکخستنی ستارشۆت، بەرنامەیەکی پەرەپێدان و توێژینەوەی درێژمەودا بە مەبەستی ئەوەی گەشتی نێوان ئەستێرەیی ببێت بە ڕاستی. ئەگەر سەرکەوتوو بووبین، پشکنەرێک بۆ ئەلفا سینتوری لە ماوەی ژیانی ئەو خەڵکەی ئێستا دەژین دەنێرین. من بۆ ئەمە بە کورتی دەگەڕێمەوە. چۆن ئێمە ئەم گەشتە دەست پێ بکەین؟ تا ئێستا پشکنینەکەمان سنووردار بووە بە کەونە دراوسێ مەلەحییەکانمان. 40 ساڵە زیرەکترین پشکنەرمان، واتە ڤۆیاجەر، کە بۆ فەزای نێوان ئەستێرەیی دروستکراوە، خێراییەکی 11 مایلە لە چرکەدا. واتاکەی ئەوەیە 70,000 ساڵی دەوێت بۆ گەیشتن بە ئەلفا سینتوری. ئەو کۆمەڵەیە 4.37 ساڵی ڕووناکی واتە 25 ترلیۆن مایل دوورە. ئەگەر بوونەوەرێکی زیندوو لە ئەمڕۆدا لەسەر ئەلفا سینتوری بێت هیچ ئاگای لە دەرکەوتنی دۆناڵد ترەمپ نییە. ڕوونە کە ئێمە خەریکین دەچینە ناو سەردەمێکی نوێی فەزاییەوە. یەکەم فەزاگەڕەکانی کەرتی تایبەت پێشەنگ دەبن و یەکەم فڕینەکان بە ڕادەیەکی زۆر گران دەبێت. بەڵام لەگەڵ تێپەڕینی کات ئومێدم هەیە فڕینی فەزایی بکەوێتە بەردەست ژمارەیەکی زۆر لە دانیشتوانی زەوی. ناردنی زۆرتر و زۆرتری خەڵک بۆ فەزا مانایەکی نوێ دەدا بە شوێنەکەمان لەسەر زەوی و بەرپرسیارێتەکەمان وەکو کارگوزار و ئەمە یارمەتیمان دەدا شوێنەکەمان و داهاتوومان لە گەردووندا بناسین کە ئەو شوێنەیە من بڕوام وایە چارەنووسی کۆتاییمان لەوێ خەوتووە. ڕەچەشکاندنی ستارشۆت هەلێکی ڕاستەقینەیە بۆ مرۆڤ تا هەوڵە سەرەتایەکانی بۆ فەزای دەرەکی بە ئەنجام بگەیەنێت، بەو دیدگاوە بپشکنێت و ئیمکانی دروستکردنی کۆڵۆنی هەڵسەنگێنێت. ئەمە سەلماندنی واتای ئەرکە و کارکردنە لەسەر سێ چەمک، کەشتی فەزایی ورد، پێشبەری ڕووناکی و لەیزەرە ڕەوگە لۆکبۆکان، چیپی ئەستێرەیی پشکنینی فەزایی بە تەواوی کارا لە قەبارە بچووک دەبێتەوە بۆ چەند سانتی مەترێک. دەکرێ ببەسترێتەوە بە چارۆکەیەکی ڕووناکییەوە. با دروستکردنی لە مێتامادە کێشی چارۆکەکە چەند گرامێک زیاتر نابێت. تەسەور دەکرێ هەزاران چیپی ئەستێرەیی و گەمی ڕووناکی، کەشتی نانۆیی، دەنێررێنە سووڕگەڕەکان. لەسەر زەوی ڕێکخستنێک لە لەیزەر بە قەبارەی کیلۆمەتر پێکەوە دەبەسترێتەوە و گورزەیەکی تاکی بەهێزی ڕووناکی بەرهەم دەهێنن. ئەم گورزە دەهاوێژرێ بۆ ناو بەرگەهەوا و بە توانای دەیان گێگاوات لە فەزا دەکەون لە گەمەییە چارۆکەدارەکان. ئایدیای پشت ئەم داهێنانە کە کەشتییە نانۆییەکان بە گورزی ڕووناکی لێبخوڕێن، خەونێکی ئانیشتاینە لە تەمەنی 16 ساڵیدا سەبارەت بە لێخوڕین بە گورزەیەکی ڕووناکی. هەڵبەت نەک تەواو بە خێرایی ڕووناکی، بەڵکو بە خێرایی یەک لەسەر پێنجی ڕووناکی، یان 100 ملیۆن مایل لە کاژمێرێکدا. وەها سیستمێک دەکرێ کەمتر لە کاژێرێک بگات بە مەریخ، لە چەند ڕۆژێکدا بگات بە پلۆتۆ و لە ماوەی یەک هەفتەدا ڤۆیاجەر تێپەڕێنێت و لە ماوەی نزیکەی 20 ساڵدا بگات بە ئەلفا سێنتوری. لێوەوە کەشتیە نانۆیەکان دەکرێ وێنەی هەر هەسارەیەکی دۆزراوە لە سیستمەکەدا بنێرن. دەکرێ بگەڕێن بە دوای بوارە موگناتیزیەکان و مۆلیکولە ئۆرگانیکەکان و بە گورزەیەکی لەیزەری تر داتاکان بنێرن. ئەم سیگناڵە بچووکانە دەکرێ بە هەمان ڕێکخستنی دیشەکان کە بەکاردەهێنرێ بۆ ناردنی گورزەکان وەربگیرێ و ماوەی گەڕانەوەکەشی بە خەمڵاندن نزیکەی چوار ساڵە. گرنگە بزانین ڕێچکە چیپە ئەستێرەییەکان دەکرێ فڕین بەرەو پرۆکسیما بی بریتی بێت لە فڕین بەرەو هەسارەیەکی هاوقەبارەی زەوی لە ناوچەی گونجاو بۆ ژیانی ئەستێرەکە لە ئەلفا سێنتروی بێت. ساڵی 2017، بەرنامەی ڕچەشکێن و ڕوانگەی باشووری ئەوروپا تواناکەیان خستە سەریەک بۆ گەڕانی زیاتر بۆ دۆزینەوەی هەسارە گونجاو بۆ ژیانەکان لە ئەلفا سێنتوری. ئامانجێکی دووەمی بۆ ڕەچەشکێنی ستارشۆت بریتییە لە گەڕان لە کۆمەڵەی خۆر و دۆزینەوەی ئەو هەسارۆکانەی کە ڕێچکەی زەوی بە دەوری خۆردا دەبڕن. سەرەڕای ئەوە، فیزیایی ئەڵمانی کلاودیوس گرۆس پێشنیازی کردووە کە ئەم تەکنەلۆژییە لەوانەیە بەکاربێت بۆ بنیاتنانی بایۆسفێری میکرۆبە تاکخانەیەکان لەسەر هەسارەکانی دەرەوەی کۆمەڵەی خۆر، هەر بۆیە مومکینە. بەهەرحاڵ ئاڵنگاری گەورە لە ڕێگایە. لەیزەرێک بە توانای گێگاواتەوە تەنها چەند نیوتنێک زەڕبەی هەیە. بەڵام کەشتی نانۆیی بەهۆی بارستایی چەند گرامێکەوە ئەمە قەرەبوو دەکاتەوە. ئاڵنگارە ئەندازارییەکان زۆر گەورەیە. کەشتیە نانۆیەکان دەبێت بەرگەی تاودانی گەورە و سەرما و بۆشایی پرۆتۆنەکان، هەروەها بەرکەوتنی شتە پەرشوبڵاوەکانی وەکو تۆزی فەزایی بگرێت. سەرەڕای ئەوە، چڕبوونەوەی کۆمەڵەی لێزەرەکان بە توانایی 100 گێگاوات لەسەر کەشتیە خۆریەکان بەهۆی کاریگەریی پەشێوی بەرگەهەواوە لەوانەیە قورس بێت. چۆن دەکرێ سەدان لەسەر لە ناو جووڵەی بەرگەهەوادا لەیەک بدەین؟ چۆن دەکرێ کەشتیە فەزاییە لێبخوڕین بەبێ ئەوەی بیانسوتێنین و چۆن دەتوانین بەرەو ئاڕاستەی ڕاست لێیان بخوڕین؟ ئێمە پێویستە ئەرکی کەشتیە نانۆییەکان بۆ ماوەی 20 ساڵ لە بەستووییدا ڕابگرین تاوەکو ئەوان بتوانن سیگناڵەکان لە مەودای چوار ساڵی ڕووناکی بۆ ئێمە بنێرنەوە. بەڵام ئەمانە کێشەی ئەندازیارین و ئەندازیارەکان لەگەڵ ئەم تەحەدایە بەرەوڕوو دەبنەوە و سەرەنجام چارەسەری دەکەن. ئەگەر پێشکەوتن لە تەکنەلۆجیای پێشکەوتوو بێتە ئاراوە، ئەرکە پڕ لە وروژانەکان دەکرێ تەسەور بکرێ، تەنانەت بە لەیزەر بە توانای کەمترەوە. کاتی گەشت بۆ هەسارەکانی تر، بۆ سیستەمەکانی دەرەوەی کۆمەڵەی خۆر یان فەزای نێوان ئەستێرەیی دەکرێ بە بەرفراوانی کەم بکرێتەوە. هەڵبەت ئەمە گەشتی نێوان ئەستێرەیی نییە، تەنانەت ئەگەر بۆ ئاستی کەشتی هەڵگری مرۆڤ بەرز بکرێتەوە، ئەمە ناوەستێنرێ. بەڵام کاتێک دێتە ئاراوە کە کلتوری مرۆڤایەتی بڕوات و بەرەو نێوان ئەستێرەیی، ئەویش کاتێکە ئێمە بگەین بە ناو گەلەئەستێرەکەمان. هەروەها ئەگەر ڕەچەشکێنی ستارشۆت وێنە لە هەسارە شیاو بۆ ژیانەکانی نزیکترین دراوسێمان بنێرێت، ئەمە تا ڕادەیەکی یەکجار زۆر بۆ داهاتووی مرۆڤایەتی گرنگ دەبێت. لە ئەنجامدا من دەگەڕێمەوە بۆ ئاینشتاین. ئەگەر ئێمە هەسارەیەک لە سیستەمی ئەلفا سینتوری بدۆزینەوە کە وێنەیەکی بە کامێرایەک گیراوە بە خێرایی یەک لەسەر پێنجی خێرایی ڕووناکی دەجوڵێت، بەوەی کاریگەرییەکانی ڕێژەیی تایبەت تا ڕادەیەک تێکدەچێت. ئەمە یەکەم جار دەبێت کە کەشتییەکی فەزایی بە خێرایی پێویست بۆ بینینی وەها کاریگەرگەلێک بفڕێت. لە ڕاستیدا تیۆری ئاینشتاین لە ناوەندی هەموو ئەو ئەرکانەدا دەبێت. بەبێ ئەو ئێمە نە لەیزەرمان دەبێت و نە توانایی ئەنجامدانی ئەو هەژمارکردنانەی کە پێویستن بۆ ئاڕاستەکردن، وێنەگرتن و گواستنەوەی داتا لە مەودای 25 ترلیۆن مایلەوە بە خێرایی یەک لەسەر پێنجی خێرایی ڕووناکی. دەکرێت ڕێچکەیەک لە نێوان خەونی مێرمنداڵێکی شانزە ساڵان کە خەونی سواربوون لەسەر گورزەیەکی ڕووناکی هەبوو، خەونەکەی خۆمان ببینینەوە کە هەوڵ دەدەین بەدی بهێنین، ئەویش بە ناردنی گورزەی ڕووناکییە بۆ ناو ئەستێرەکان. ئێمە لەسەر لێواری سەردەمێکی نوێداین. کۆڵۆنیسازی مرۆڤ لەسەر هەسارەکانی تر ئیتر تەنها چیرۆکی زانستی خەیاڵی نییە. دەکرێ زانستی هەقیقی بێت. ڕەگەزی مرۆڤ وەکو جۆرێکی جیاواز تەنها نزیکەی دوو ملیۆن ساڵە هەیە. شارستانیەت نزیکەی 10,000 ساڵ لەوە پێش دەستی پێکردووە و نرخی پەرەپێدان بە شێوەی بەردەوام ڕووی لە زیادبوون بووە. ئەگەر ڕەگەزی مرۆڤ یەک ملیۆن ساڵی تر بەردەوام بێت، لە داهاتوودا دەگەین بە شوێنێک کە هەرگیز پێشتر پێی نەگەشتووین. من هیوام باشترینە. چارم نییە. هیچ بەربژارێکی ترم نییە. سەردەمی شارستانیەتی گەشتی فەزایی لە هاتندایە. بەڕای تۆ ئەمە واتای چییە؟ من چاوەڕێی گەشتی فەزایی دەکەم و یەکێکم لە یەکەمەکان کە بلیتێک دەکڕم. پێموایە لە ماوەی سەد ساڵی داهاتوودا ئێمە توانای ئەوەمان دەبێت بۆ هەموو شوێنێکی کۆمەڵەی خۆر گەشت بکەین. جگە لە هەسارە دەرەکیەکان، گەشت بۆ ئەستێرەکان کاتی زیاتر دەبات. بەپێی هەژمارکردنی من لە ماوەی 500 ساڵدا ئێمە سەردانی هەندێک لە ئەستێرە نزیکەکان دەکەین. ئەمە وەکو ستار تریک نابێت. ئێمە توانای گەشتی لە خێرایی لولکراومان نابێت. هەر بۆیە خولەکێک گەشت دە ساڵ و لەوانەیە زیاتریش ببات. بەشی نۆیەم، ئایا زیرەکی دەستکرد زیرەکی ئێمە تێدەپەڕێنێت؟ زیرەکی لە ناوەندی ئەو شتەدایە کە واتا بە مرۆڤ دەبەخشێت. هەر شتێک کە شارستانیەت پێشکەشی دەکات بەرهەمی زیرەکی مرۆڤە. DNA بەرنامەی کار لە نێوان نەوەکاندا دەگوازێتەوە. تەنانەت فۆرمە ئاڵۆزترەکانی ژیان زانیاری لە هەستەوەرەکانی وەکو چاو و گوێ وەردەگرن و پرۆسەی زانیاری لە ناو مێشک یان سیستەمەکانی تردا ئەنجام دەدرێت. بۆ ئەوەی حساب بکرێت کرداری چۆن بێت و چۆن کار بکاتە سەر جیهان، بۆ نموونە زانیاری دەرچوو بنێرێت بۆ ماسولکەکان. لە هەندێک خاڵی مێژووی گەردوون لە ماوەی سیانزە point هەشت ملیارد ساڵدا هەندێک شتی جوان ڕوویداوە. ئەم پرۆسەی زانیارییە هێندە زیرەک بووە کە فۆرمەکانی ژیان دەبنە بە ئاگا. گەردوونی ئێمە ئێستا بووە بە بەئاگا و ئاگاداری خۆیەتی. من ئەمە وەکو سەرکەوتن دەبینم. کە ئێمەی دروست بوو لە تۆزی ئەستێرە، تێگەیشتنی وردمان لەو گەردوونە هەیە کە تێیدا دەژین. من پێم وایە جیاوازییەکی گەورە لە نێوان کارکردنی مێشکی کرمێکی خاکی و چۆنیەتی کارکردنی کۆمپیوتەرێک بوونی نییە. دەزانم پەرەسەندن پێمان دەڵێت جیاوازیی چۆنایەتی لە نێوان مێشکی کرمێکی خاکی و مرۆڤدا نییە، بۆیە لە بنەمادا کۆمپیوتەرەکان دەکرێ لاسایی زیرەکیی مرۆڤ بکەنەوە. یان تەنانەت لەو باشتر بن. هەر بۆیە بە ڕوونی ڕێگەپێدراوە هەندێک شت بگەن بە زیرەکیی زۆر زیاتر لە پێشینەکانیان. ئێمە بە شێوەیەک پەرەمان سەندووە کە زیرەکترین لە پێشینە لە مەیموونچۆکانمان و ئاینشتاین زیرەکتر بووە لە دایک و باوکی. ئەگەر کۆمپیوتەرەکان بەردەوام ملکەچی یاسای مۆر بن، دووپاتبوونەوەی خێرایی و توانای میمۆری لە ماوەی هەر 18 مانگ جارێک، ئەنجامەکەی دەبێت بەوەی لە ماوەی 100 ساڵی داهاتوودا کۆمپیوتەرەکان لە هەندێک باردا زاڵ دەبن بەسەر زیرەکی مرۆڤدا. کاتێک زیرەکی دەستکرد، AI، لە دیزاینی زیرەکی دەستکرددا باشتر بێت لە مرۆڤ، دەکرێت بە بێ یارمەتی مرۆڤ خۆی پێشبخات و لەوانەیە بگەین بە تەقینەوەی زیرەکی کە لە ئەنجامی کۆتاییدا ماشینەکان زیرەکی ئێمە تێپەڕێنن وەکو چۆن ئێمە حەلەزۆنەکانمان تێپەڕاندووە. کاتێک ئەمە ڕوویدا، پێویستە دڵنیابین کە کۆمپیوتەرەکان لەگەڵ ئامانجەکانی ئێمەدا هاوئاڕاستەن. خۆشە وای دابنێین واتای مەشینە زۆر زیرەکەکان تەنها لە چیرۆکە زانستە خەیاڵەکاندا بێت، بەڵام ئەمە هەڵەیە و دەکرێ خراپترین هەڵەی ئێمە بێت. لە ماوەی 20 ساڵی ڕابردوو و تەنانەت دوورتردا، زیرەکی دەستکرد چڕ بووەتەوە لەسەر پرسەکانی دروستکردنی بەکارهێنراوی زیرەک، ئەو سیستەمانەی کە ناوەندێکی تایبەت تێیدەگەن و کاری تێدا دەکەن. لەم سیاقەدا، زیرەکی پەیوەندیی بە بیرۆکە عەقڵییە ئاماری و ئابوورییەکانەوە هەیە، کە بریتییە لە گفتوگۆ بۆ دروستکردنی بڕیار، پلاندانان یان ئەنجامگیری باش. وەکو ئەنجامگرییەک لەم کارەی دواییدا، پلەیەکی گەورە لە خڕکردنەوە و تێکەڵکردن لەناو زیرەکیی دەستکرددا هەیە. بابەتەکانی میکانیک، ئامار، تیۆری کۆنتڕۆڵ، زانستی دەمار و بوارەکانی تر هەموویان لێکدراون. بنیادی چوارچێوە تیۆرییە هاوبەشەکان لێکدراون لەگەڵ توانا و پرۆسێسی داتاکان و ئەنجامی گرنگی لە بەشە گرنگەکان لێکەوتووەتەوە وەکو ناسینەوەی دەنگ، ڕێکخستنی وێنە، خودڕەوە خۆسەرەکان، مەشینەکانی وەرگێڕ، پێی دەستکرد و سیستەمەکانی وەڵامدانەوەی پرسیار. لەگەڵ پەرەپێدانی ئەم بوارانەدا و جووڵەکانی تر لە تاقیگەکانی توێژینەوە بۆ تەکنەلۆژیایی لە بواری ئابوورییە بەهادار، سووڕێکی زۆر بەهادار پەرەی سەندووە، کە لەودا تەنانەت پێشکەوتنی زۆر بچووک لە ئەنجامدا دەستکەوتی پارەی زۆری لێ دەکەوێتەوە و سەرمایەگوزاری گەورەتر و زۆرتری لە توێژینەوەدا بەدوادا دێت. لە ئێستادا هاوڕایەکی بەربڵاو هەیە کە توێژینەوە لە زیرەکی دەستکرددا بە شێوەی بەردەوام لە پێشکەوتندایە و بەرکەوتنی لەگەڵ کۆمەڵگا بەرەو زیادبوونە. توانا شاراوەکانی سوودەکەی یەکجار گەورەیە. ناکرێ پێشبینی بکەین کەی ئەم زیرەکییە بەو ئامرازانەی کە لەوانەیە زیرەکی دەستکرد فەراهەمی بکات بەهێز بکرێ. هەژاری و نەخۆشی دەکرێ قەڵاچۆ بکرێ، چونکە توانای شاراوەی گەورەی زیرەکی دەستکرد گرنگە بۆ توێژینەوە لەسەر ئەوەی چۆن سوودەکان بچنینەوە و دوور بکەوینەوە لە چاڵ و چۆڵی و شتە زیانبەخشەکان. سەرکەوتن لە دروستکردنی زیرەکی دەستکرد گەورەترین دەستکەوت لە مێژووی مرۆڤایەتیدا دەبێت. بەداخەوە ئەمە لەوانەیە کۆتایی هەبێت ئەگەر ئێمە فێر نەبین چۆن لە مەترسییەکانی دوور بکەوینەوە. ئەگەر وەکو ئامرازێک بەکار بێت، زیرەکی دەستکرد دەکرێت زیرەکی هەبوومان بەرز بکاتەوە و ببێتە هۆی پێشکەوتن لە هەموو بوارەکانی زانست و کۆمەڵ. بەهەرحاڵ، دەکرێ مەترسیش لەگەڵ خۆیدا بهێنێت. لە کاتێکدا فۆرمە سەرەتایەکانی زیرەکی دەستکرد دەکرێ زۆر سوودمەند بێت. من ترسم هەیە لە ئەنجامی دروستکردنی هەنێ شت، پێش مرۆڤ بکەوێت. نیگەرانیەکە بریتییە لەوەی زیرەکییەکی دەستکرد بێتە ئاراوە کە خۆی بە نرخێکی بەردەوام ڕوو لە هەڵکشان دیزاین بکاتەوە. مرۆڤ کە بەهۆی پەرەسەندنی زیندەناسی هێواشەوە سنووردارە، ناکرێت پێشبڕکێی لەگەڵدا بکات و فەرمانڕەوایی لەسەر بکات و لە داهاتوودا زیرەکی دەستکرد لەوانەیە هەندێک ویستی خۆی پەرە پێبدات کە بەرکەوتنی لەگەڵ ویستی ئێمەدا هەبێت. خەڵکانێکی تر بڕوایان وایە کە مرۆڤ دەکرێ بۆ ماوەیەکی دوور و درێژ کۆنتڕۆڵی خێرایی نرخی گەشەی تەکنۆلۆژیا بکات و توانای شارەوەی زیرەکی دەستکرد بۆ چارەسەری زۆر لە کێشەکانی جیهان بەرجەستە ببێت. هەرچەند من بەوە ناسراوم کەسێکی گەشبینم سەبارەت بە ڕەگەزی مرۆڤ، بەڵام لەمە دڵنیا نیم. بۆ نموونە لە ئایندەی نزیکدا پێشبڕکێی سەربازی بگات بە کارکردن لەسەر هێزێکی پێشکەوتوو لەناو سیستەمە چەکە خۆسەرەکان کە دەکرێ ئامانجەکە هەڵبژێرێت و بسڕێتەوە. لە کاتێکدا نەتەوە یەکگرتووەکان لە گفتوگۆدایە بۆ قەدەغەکردنی وەها چەکگەلێک، لایەنگرانی چەکە خۆسەرەکان زۆربەی جار خۆیان لە وەڵامدانەوە بە گرنگترین پرسیارەکان بەدوور دەگرن. کۆتایی پێشبڕکێی چەک کوێیە و لە کوێدا شەهوەتی ڕەگەزی مرۆڤ بۆ چەک کۆتایی پێدێت؟ ئایا بەڕاستی ئێمە دەمانەوێت چەکە هەرزانەکانی زیرەکی دەستکرد ببن بە کڵانشیکۆفەکانی سبەینێ و لە بازاڕی ڕەشدا بفرۆشرێن بە تیرۆرست و تاوانبارەکان؟ بە سەرنجدان لە نیگەرانیەکەمان سەبارەت بە تواناییمان لە کۆنتڕۆڵی درێژمەودای سیستەمە زۆر پێشکەوتووترەکانی سیستەمەکانی زیرەکی دەستکرد، ئایا دەبێت تەیاریان بکەین و لە بەرامبەریاندا بەرگری لە خۆمان بکەین؟ لە 2010 دا سیستەمە کۆمپیوتەریە بازرگانیەکان هاڕینی لە بڕی بازاڕی پشکەکانیان دروست کرد. چی دەبێت کۆمپیوتەرێک هاڕینێکی هاوشێوە لە گۆڕەپانی بەرگریدا دروست بکات؟ باشترین کات بۆ وەستاندنی پێشبڕکێی چەکە سەربازیە خۆسەرەکان ئێستایە. لە کاتی مامناوەنددا زیرەکی دەستکرد لەوانەیە کارەکانمان بکات بە خۆسەر کە هەم ڕەونەقی پێدەدا و هەم کوالیتی بەرز دەکاتەوە. ئەگەر سەیری پێشەوە بکەیت هیچ سنوورێکی بنچینەیی لە ئارادا نییە کە ئەمە نەیەتە بەرهەم. هیچ یاسایەکی فیزیایی نییە ڕێگە بگرێت لەوەی کە تەنۆلکەکانی مێشک بە شێوەیەک ڕێکبخرێت تەنانەت هەژمارکردنی زۆر ئاڵۆزتر ئەنجام بدات لەوەی ئەم ڕێکخستنەی ئێستای مێشک ئەنجامی دەدا. گواستنەوەیەکی خێرا مومکینە. هەرچەند لەوانەیە لە فیلمەکاندا بە شێوەیەکی تر بێت. وەکو بیرکار ئیتیڤینگ گۆت ساڵی 1965 بەرجەستەی کرد. مەشینەکان بە زیرەکی دەستکرد سوپەرمانەوە دەکرێ بەردەوام دیزاینەکەی خۆی پێشبخات، تەنانەت زیاتر لەوەی لە چیرۆکی زانستی خەیاڵی ڤێرنۆر ڤینگ ناوی ناوە خەیاڵی تەرایی تەکنەلۆژیایی. کەسێک دەکرێ تەسەوری وەها تەکنەلۆژیایەکی زۆر زیرەک لە بازاڕی داراییدا بکات کە لە سەروو توێژینەوەکان و ئیدارەی پێشەواکانی مرۆڤایەتی بێت. توانای شاراوەی ئەوەیان دەکرێ هەبێت کە بە چەکەکانیان زاڵ ببن بەسەرماندا بە ڕێگەیەک کە تەنانەت نەشتوانین ئێستا بیری لێ بکەینەوە. هەرچەند کاریگەریی زیرەکی دەستکرد لە کورتمەودادا بەندە لەسەر ئەوەی کێ کۆنتڕۆڵی دەکات، لە درێژمەودادا کاریگەرییەکە بەندە لەسەر ئەوەی ئایا دەکرێ بە گشتی کۆنتڕۆڵ بکرێ. بە کورتی، ئەنجامی سوپەر زیرەکی، زیرەکی دەستکرد دەکرێ باشترین یان خراپترین شت بێت کە بۆ مرۆڤایەتی ڕوودەدات. ڕیسکی ڕاستەقینە لە بەدزاتیدا نییە، بەڵکو لە تواناییدایە. سوپەر زیرەکی دەستکرد دەکرێت لە ئەنجامی ئامانجەکانیدا زۆر باش بێت. ئەگەر ئامانجەکان لەگەڵ ئێمەدا هاوڕێک نەبێت، دەکەوینە زەحمەتەوە. تۆ لەوانەیە کەسێکی دژە مێروولە نەبیت. ئەوانەی بە ڕقەوە پێ دەنێن بەسەر مێروولەکاندا، بەڵام ئەگەر تۆ بەرپرسی پڕۆژەیەکی وزەی خاوێنی هایدرۆلیک بیت و هێلانە مێروولەیەک لەو ناوچەدا هەبێت کە دەبێت پڕ لە ئاو بکرێ، بەڵایەکی خراپ بەسەر مێروولەکاندا دەهێنی. با جارێ مرۆڤایەتی لە بارودۆخی ئەو مێروولانەدا دانەنێین. ئێمە دەبێت پلانمان بۆ داهاتوو هەبێت. ئەگەر شارستانیەتێکی پێشکەوتووتری مرۆیی فەزایی مسجێکیان بەم ناونیشانە بۆ ناردین لە چەند دەساڵی داهاتوودا دەگەینە لاتان. ئایا تەنها وەڵام دەدەیتەوە؟ زۆر چاکە. کاتێک گەیشتیتە ئێرە تەلەفونمان بۆ بکەن با گڵۆپەکانتان بۆ داگرسێنین. بە ئیحتیمالی زۆر نا. بەڵام ئەمە کەم تا زۆر لەگەڵ زیرەکی دەستکرددا ڕوودەدات. ژمارەیەکی کەم توێژینەوەی گرنگ بۆ ئەم بابەتە لەلایەن هەندێک ئەنستیتوتۆی قازانج نەویست بڵاوکراونەتەوە. خۆشبەختانە ئێستا ئیتر بارودۆخ گۆڕاوە. لە تەکنەلۆژیای پێشەنگی بیل گەیتس، ستیڤ وۆزنکیز و ئیلۆن مەسک ڕەنگدانەوەی نیگەرانییەکانی من هەیە و کلتورێکی تەندروستی بەراوردی مەترسی و دەلالەتە کۆمەڵایەتییەکانی ئاگادارکردنەوە دەستی پێکردووە بۆ ئەوەی بچێتە بنچینەی کۆمەڵەی زیرەکی دەستکردەوە. لە مانگی جانیوەری 2015 دا من هاوشان لەگەڵ ئیلۆن مەسک و زۆر لە شارەزاکانی زیرەکی دەستکرد نامەیەکی کراوەمان سەبارەت بە زیرەکی دەستکرد واژۆ کرد و بانگهێشتی توێژینەوەی جددیمان سەبارەت بە کاریگاریەکانی لەسەر کۆمەڵگا کرد. لە ڕابردوودا ئیلۆن مەسک کە سوپەر مرۆڤی زیرەکی دەستکرد دەکرێ بێ شومار سوودی هەبێت، بەڵام ئەگەر بە بێموبالاتی ڕێکبخرێن کاریگەری خراپی لەسەر ڕەگەزی مرۆڤ دەبێت. ئەو و من بۆردی ڕاوێژکاری زانستی بۆ ئەنستیتوتۆی داهاتووی ژیانین، ڕێکخراوێک کە کار لەسەر ڕەواندنەوەی مەترسییەکانی سەر مرۆڤایەتی دەکات و ڕەشنووسی نامە کراوەکەی بڵاوکردەوە. ئەمە بانگهێشت بوو بۆ توێژینەوەی مەحکەم لەسەر ئەوەی چۆن پێش بگرین لە کێشە شاراوەکان و زۆرترین سوودەکانیشی بچنینەوە و سەرنجی توێژەران و پەرەپێدەرانی زیرەکی دەستکردی بەرەو ئەوە ڕادەکێشا زیاتر گرنگی بدەن بە ساخلەمی زیرەکی دەستکرد. سەرەڕای ئەوە، نامەکە بۆ سیاسەتداڕێژەران و فەزای گشتی زیان بەخشین بوو تاوەکو ئاگادار زەنگی مەترسی لێدان. ئێمە پێمان وایە زۆر گرنگە کە هەموو کەسێک بزانێ کە توێژەرانی زیرەکی دەستکرد کە بە جدی بیر لەم نیگەرانیانە و بابەتە ئاکاریەکان دەکەنەوە، بۆ نموونە زیرەکی دەستکرد توانای شاراوەی ئەوەی هەیە نەخۆشی و هەژاری بنەبڕ بکات. بەڵام توێژەران دەبێت کار بۆ بکەن بۆ دروستکردنی زیرەکیەکی دەستکرد کە بکرێ کۆنتڕۆڵ بکرێ. لە ئۆکتۆبەری 2016 دا من ناوەندێکی نوێم لە کامبریج کردەوە کە هەوڵدەدا هەندێک لەو مەترسیە کراوە کۆتاییانەی لە پەرەپێدانی توێژینەوە لەسەر زیرەکی دەستکرد دێنە ئاراوە کۆنتڕۆڵ بکات. ناوەندی لیڤەرهوڵم بۆ ئایندەیەکی زیرەکی بریتییە لە ئەنستیتۆیەکی فرەبواری. ئاماژە دەکات بەوەی کە توێژینەوە لەسەر داهاتووی زیرەکی دەستکرد زۆر حەیاتییە بۆ شارستانیەتەکەمان و جۆرەکەمان. ئێمە کاتێکی زۆر بۆ لێکۆڵینەوە لە مێژوو تەرخان دەکەین کە ئەوەی بەرەوڕووی دەبین بە زۆری مێژووی دەبەنگییە. بۆیە گرنگە پێشوازی لە گۆڕانێک بکەین لە جیاتی ڕابردوو، خوێندنەوە بۆ داهاتووی زیرەکی دەستکرد بکات. ئێمە ئاگاداری توانای مەترسیە شاراوەکانین. بەڵام لەوانەیە بەو ئامڕازانەی کە ئەم شۆڕشە تەکنەلۆژیایە نوێیە دەیخاتە بەردەست، بتوانین هەندێک لەو زیانانەی بەهۆی پیشەسازییەوە بەر جیهانی سروشتی کەوتووە قەرەبوو بکەینەوە. پەرەپێدانەکانی ئەم دواییە لە سەرمایەگوزاری لەسەر زیرەکی دەستکرد، ئەو بانگهێشتەی پەرلەمانی ئەوروپا بۆ ڕەشنووسی کۆمەڵەیەکی ڕێسا دەگرێتەوە کە فەرمانڕەوایی لەسەر دروستکردنی ڕۆبۆت و زیرەکی دەستکرد دەکات. تا ڕادەیەک جێگەی سەرسوڕمانە. ئەمە فۆرمێکی ئەلیکترۆنیکی خاوەن مافی مرۆڤ لەخۆدەگرێت کە بۆ دڵنیابوونەوە لە مافەکان و بەرپرسیارێتیەکان سەبارەت بە بەرزترین توانای زیرەکی دەستکردی پێشکەوتوو، وتەبێژێکی پەرلەمانی ئەوروپی ڕوونیکردەوە، لەگەڵ گەشەی ژمارەیەک بوار لە ژیانی ڕۆژانەدا کە بەردەوام کاریگەریە ڕۆبۆتەکان لەسەری زیاد بێت، دەبێت دڵنیابین ڕۆبۆتەکان لە خزمەتی مرۆڤایەتیدا دەمێننەوە. ڕاپۆرتێک کە پێشکەش کراوە بە پەرلەمان ڕایدەگەیەنێت کە جیهان لەبەردەم شۆڕشێکی نوێی پیشەسازی ڕۆبۆتیکدایە. ئەمە تاقیکردنەوەیە. ئایا مافی یاسایی بۆ ڕۆبۆتەکان وەکو کەسێتی ئەلیکترۆنی بە بەراورد لەگەڵ پێناسەی کەسێتی یەکانگیری یاسایی ڕێگەپێدراوە یان نا؟ بەڵام ئەمە جەخت دەکاتەوە هەموو کاتێک توێژەران و نەخشەداڕێژەرە یەکانگیرەکان دەبێت دڵنیابن کلیلێک بۆ کوشتنی دانراوە. ئەمە یارمەتی زانایانی سەر کەشتیە فەزایەکەی لەگەڵ هاڵ نادا، کۆمپیوتەرێکی ڕۆبۆتیکی دەغڵ لە ستانلی کیوبریکی 2001 ئۆدێسەیەکی فەزایی، بەڵام ئەوە چیرۆکی خەیاڵی بوو. ئێمە لەگەڵ ڕاستیەکاندا سەروکارمان هەیە. لۆرنا برازیل، ڕاوێژکاری یاسایی فرەنەتەوەیی لە ڕێکخراوی ئۆسبۆرن کلارک لە ڕاپۆرتێکدا دەڵێت ئێمە جارێ کەسێتی نادەین بە نەهەنگ و گۆرێلاکان. پێویست ناکات باز بدەین بۆ کەسێتی ڕۆبۆتی. بەڵام قایمەکارییەک هەیە. ڕاپۆرتەکە ددان بەوەدا دەنێت کە ئەگەری هەیە لە ماوەی چەند دەساڵێکدا زیرەکی دەستکرد بتوانێت بکەوێتە پێش زیرەکی مرۆڤەوە و تەنگەژە بۆ پەیوەندی نێوان مرۆڤ و ڕۆبۆت دروست ببێت. بە نزیکەیی لە 2025 دا 30 شاری زەبەلاحمان دەبێت کە هەر کام لەوان سەروو 10 ملیۆن دانیشتوانەکەیەتی. ئەم هەموو خەڵکە کە دەیانەوێت کاڵا و خزمەتگوزاری بە پێی پێویست پێیان بگات، ئایا تەکنەلۆژیا دەکرێ یارمەتیمان بدات خێرایەکەمان لەم بازرگانییە خێرایە بپارێزین؟ بە دڵنیاییەوە ڕۆبۆتەکان لە پرۆسەی وردەفرۆشی ئۆنلاین خێران، بەڵام بۆ دروستکردنی شۆڕشی کڕین و فرۆشتن پێویستە هێندە خێرا بن کە لە هەمان ڕۆژدا هەموو داخوازییەکان جێبەجێ بکەن. هەلەکان بۆ کارلێک لەگەڵ جیهان بە بێ شێوازی جەستەیی بە خێرایی ڕوو لە زیادبوونە. وەکو تۆش دەتوانی تەسەوری بکەیت بە سەرنجڕاکێشی دەبینم، چونکە ژیانی شاری بۆ هەموومان تا ڕادەیەکی زۆر قەرەباڵخە. چەند جار تۆ بە دڵ ویستووتە کەسێک هەبێت پارەکەت لەگەڵدا هەڵگرێ؟ دروستکردنی جێگرەوەی دیجیتاڵی بۆ ئێمە خەونێکی بەرزە. بەڵام دوایین تەکنەلۆژیا پیشان دەدا لەوانەیە تەنها وەکو ئایدیایەکی دوور لە دەستڕەس نەبێت. کاتێک من لاوتر بووم، بەرزبوونەوەی تەکنەلۆژیا ئاماژەی بە داهاتوویەک دەکرد کە هەموومان لە کاتی پشوودا چێژمان لێ دەبینی، بەڵام لە ڕاستیدا ئێمە دەتوانین زیاتر ئەنجام بدەین و قەرەباڵغتر بین. شارەکانمان لە پێشدا پڕە لەو ماشینانەی کە توانایەکەمان زیاد دەکەن. بەڵام ئەگەر لە یەک کاتدا لە دوو شوێن بین، ئێمە خانوومان گرتووە بە دەنگە ئۆتۆماتیکیەکان لەسەر سیستەمەکانی تەلەفون و ڕیکلامە گشتیەکان. ئێستا داهێنەر دانیاڵ کرافت لە لێکۆڵینەوەدایە چۆن دەکرێ خۆمان بە شێوەی بینینی دووپات بکەینەوە. پرسەکە ئەوەیە چۆن گونجاوە ئاڤاتارێک هەبێت. فێرکارە تەعامولییەکان دەکرێ بیسەلمێنن سوودمەندییەکی بۆ کۆرسە ئۆنلاینە قورسەکان بسەلمێنین. هەروەها بۆ سەرگەرمیش بەڕاستی دەکرێ سەرنجڕاکێش بێت. ئەکتەرە دیجیتاڵەکان کە هەمیشە گەنجن و توانای ئەنجامدانی کاری شازی نامومکینیان هەیە، بۆتەکانی داهاتوومان تەنانەت لەوانەیە ڕاستی نەبن. چۆنیەتی پەیوەندی دروستکردنمان لەگەڵ جیهانی دیجیتاڵی کلیلی ئەو پێشکەوتنەیە کە لە داهاتوودا دروستی دەکەین. لە شارە زیرەکەکاندا خانووە زیرەکەکان بۆ ئامڕازانە تەجهیز دەکرێن کە تێگەیشتوون و هەوڵێکی ئەوتۆی ناوێت تاوەکو کارلێکیان لەگەڵدا بکەیت. کاتێک ئامێری تایپکردن داهێنرا، ئەم ڕێگە کرایەوە تاوەکو ئێمە لەگەڵ ماشینەکاندا کارلێک بکەین. بە نزیکەیی 150 ساڵ دواتر شاشە لەمسیەکان ڕێگەیەکی نوێیان کردەوە بۆ دروستکردنی پەیوەندی لەگەڵ جیهانی دیجیتاڵ. خاڵی وەرگەڕانی پێشکەوتن لە زیرەکی دەستکردی ئەم دواییانە لە نموونەی ئۆتۆمبێلی خۆسەر یان کۆمپیوتەرێک کە یاری گەو دەباتەوە، ئاماژەن بەوەی لە داهاتوودا چی ڕوودەدات. بە بەرفراوانی لە هەموو ئاستەکاندا سەرمایەگوزاری دەڕژێتە ئەم تەکنەلۆژیایەوە کە بەشی زۆری ژیانمانی داگیرکردووە. لە دەیەکانی داهاتوودا ئەمە دزە دەکاتە ناو هەموو لایەنەکانی ژیانی کۆمەڵایەتیمان و بە شێوەی زیرەکانە لە زۆربەی بوارەکاندا بە تەندروستی، کار، پەروەردە و زانستەوە پشتگیری و ڕێنماییمان دەکات. ئەو پێشکەوتنانەی تا ئێستا بینیومانە پێشبینیەکان بۆ دەیەکانی داهاتوو کەمڕەنگ دەکات. ئێمە بەڕاستی ناتوانین پێشبینی بکەین کاتێک زیهنمان بە زیرەکی دەستکرد بەهێز دەکرێت چی ڕوودەدا. لەوانەیە بە ئامڕازەکانی شۆڕشی تەکنەلۆژیای نوێ بکرێ ژیانی مرۆڤ باشتر بکەین. بۆ نموونە توێژەران و پەرەپێدەرانی زیرەکی دەستکرد هەوڵدەدەن یارمەتی نەهێشتنی ئیفلیجی بەهۆی زیانەکانی دڕکەپەتک بدەن. ئەویش بە بەکارهێنانی چیپە سلیکۆنیەکان و تۆڵاشە ئەلیکترۆنیە بێ وایەرەکانەوە لە نێوان مێشک و جەستەدا. ئەم تەکنەلۆژیایە یارمەتیمان دەدا بە زهنمان بجوڵێنین. من بڕوام وایە داهاتووی پەیوەندیەکان بریتیە لە تۆڵاشەکانی پەیوەندی دروستکردن لە نێوان کۆمپیوتەر و مێشکدا. دوو ڕێگە هەیە. دانانی ئەلیکترۆنەکان لەسەر کەللەی سەر و چاندنیان. یەکەمیان وەکو سەیرکردن لە شووشەی چاویلکەوە وایە. دووەم باشترە، بەڵام ریسکی هەوکردنی هەیە. ئەگەر بتوانین مێشک بە ئینتەرنێتەوە ببەستین هەموو ویکیپیدیامان وەک سەرچاوە لەبەردەستا دەبێت. جیهان تەنانەت خێراتر لە مرۆڤ دەگۆڕێت. ئامێرەکان و زانیاری بە شێوەی ڕوو لە زیادبوون لە یەک دەبەسترێن. توانای هەژمارکردن لە گەشەکردندایە و هەژمارکردنی کوانتەمی بە خێرایی خەریکە دەبێت بە ڕاستی. ئەمە شۆڕشی زیرەکی دەستکرد بە خێرایی نمایی بەرەو پێشەوە دەبات. ئەمە نهێنیکاری بە پێش دەخات. کۆمپیوتەرە کوانتەمیەکان هەموو شتێک بەرەو پێشەوە دەبەن، تەنانەت بایۆلۆژیای مرۆڤ. لە پێشدا تەکنیکێک هەیە بۆ چاککردنی DNA بە وردی کە پێی دەگوترێ کریسپەر. بنچینەی ئەم تەکنەلۆژیای چاککردنە بریتییە لە سیستمی بەرگریی بەکتریایی. ئەمە بە دروستی دەکرێت کۆتە جێنێتیکیە بەربڵاوەکان بە ئامانج بگرێ و چاکیان بکات. باشترین ئامانجی دەستکاریی جێنێتیکی بریتیە لە گۆڕینی جینەکان کە ئەو هەلە دەدا بە زاناکان چارەسەری نەخۆشیە هۆکار جێنێتیکەکان بە چاککردنی بازدانی جێنێتیکی بکەن. بە هەرحاڵ لە دەستکاریکردنی DNA دا ئەگەری هەندێک کاری دزێو هەیە. بە ئەندازیاری جێنێتیکی تا کوێ دەکرێ بەرەو پێشەوە بچین؟ پرسیارەکە زووە بۆ وەڵامدانەوە. ناکرێ ئیمکانی چارەسەری نەخۆشییەکانی مۆتۆری هەستەدەمار هاوشێوەی نەخۆشییە ALS ەکەی من بەبێ لەبەرچاوگرتنی مەترسییەکانی ببینین. زیرەکی تایبەتمەندییەکە کە توانای وەرگرتنی گۆڕانی هەیە. زیرەکی مرۆڤ بریتییە لە ئەنجامی هەڵبژاردنی سروشتی لە نەوەکاندا بۆ ئەوەی توانای گۆڕینی بارودۆخیان هەبێت. ئێمە نابێت لە گۆڕان بترسین، پێویستە بۆ بەرژەوەندی خۆمان بەکاری بهێنین. هەموومان ڕۆڵێکمان هەیە لەوەی دڵنیا بین کە ئێمە و نەوەکانی دواتر نەک تەنها هەل، بەڵکو بڕیار بۆ بە تەواوەتی دەرگیربوون لەگەڵ لێکۆڵینەوەی زانست لە هەموو ئاستێکدا بۆ ئەوەی هەموو تواناکەمان تەرخان بکەین بۆ دروستکردنی جیهانێکی باشتر بۆ هەموو ڕەگەزی مرۆڤ. پێویستە فێربوونەکانمان ببەینە ئەو دیوی گەنگەشە تیۆرێکان کە زیرەکی دەستکرد دەبێت چۆن بێت و دڵنیا بین لەوەی پلانمان هەیە بۆ ئەوەی دەکرێ ببێت. ئێمە هەموومان ئەو تواناییەمان هەیە سنوورە پەسەندکراوەکان یان چاوەڕوانکراوەکان پاڵ پێوە بنێین و بە شێوەی گەورە بیر بکەینەوە. ئێمە لەسەر لێواری جیهانێکی نوێداین. ئەمە وروژێنەر و لەرزۆکە و ئێمە پێشڕەوەکەین. کاتێک ئاگرمان داهێنا چەندین جار بەهۆیەوە تیاچوین و زیانمان پێگەیشت، لە دواییدا ئاگرکوژێنەوەکانمان داهێنا. بە تەکنەلۆژیای زۆر بەهێزتری وەکو چەکە ناوەکیەکان، زیندەناسی شیکاری و زیرەکی دەستکردی بەهێز، ئێمە دەبێت لە جیاتی ئەوە پلان دابنێین و سەرەتا شتە باشەکانمان دەستکەوێت، چونکە لەوانەیە تاکە بەخت بێت کە هەمان بێت. ئایندەمان بریتییە لە پێشبڕکێ لە نێوان گەشەی توانای تەکنەلۆژیمان و ئەو ژیرییەی بەکاری دەهێنین. با دڵنیا بین ژیری دەیباتەوە. بۆچی هێندە نیگەرانین لە زیرەکی دەستکرد؟ ئایا مرۆڤ دڵنیایە هەمیشە توانای هەبێت پێش بە خراپەکارییەکان بگرێ، واتە وایەری کارەباکە دەربهێنێت؟ خەڵک لە کۆمپیوتەرێکیان پرسی ئایا خودا هەیە؟ کۆمپیوتەر دەڵێت جارێ هەیە و فیوزی کارەباکەی دەرپەڕی. چۆن داهاتوو دەنەخشێنین؟ سەد ساڵ لەوەوپێش، ئالبێرت ئاینشتاین شۆڕشی لە تێگەیشتنمان سەبارەت بە فەزا، کات، وزە و مادە بەرپا کرد. ئێمە هێشتا پشتڕاستکردنەوەی سەرسوڕهێنەر بۆ پێشبینیەکانی دەدۆزینەوە، لە نموونەی شەپۆلە کێشکردنێکەکان کە بەهۆی تاقیکردنەوەی لیگۆ لە ساڵی 2016 دا دۆزرایەوە. کاتێک بیر لە بلیمەتی دەکەمەوە، ئاینشتاین لە زهنمدا دەردەکەوێت. ئەم ئایدیا بلیمەتانە لە کوێوە دەهات؟ تێکەڵەیەک لە سیفاتی بەرز، لەوانە چاوی دڵ، داهێنان، زیرەکی بەرز، ئاینشتاین توانای هەبوو بچێتە ئەو دیوی ڕواڵەت بۆ ئەوەی ناخی شتەکان ببینێت. ئەم ژیرییە باوەی تێدەپەڕاند. ئەو ئایدیایەی شتەکان دەبێت هەر ئەو شتە بن کە دەبینرێن، ئەو دلێرییەی هەبوو ئەو ئایدیایانە بەرەو پێشەوە ببات کە لە لای خەڵکی تر بێمانا بوون. توخمێکی سەرەکی بۆ ئاینشتاین هێزی تەسەور و خەیاڵ بوو. ژمارێکی زۆر لە دۆزینەوەکانی دەگەڕایەوە بۆ توانایەکەی لە دووبارە وێنەکردنەوەی گەردوون بە ڕێگەی تاقیکردنەوە هزرییەکان. لە تەمەنی شانزە ساڵیدا، کاتێک خەیاڵی لێخوڕینی گورزەیەکی ڕووناکی دەکرد، ئەو شتەی بەرجەستە دەکرد کە ڕووناکی دەکرێ وەکوو شەپۆلێکی بەستوو دەربکەوێت. ئەم وێنەیە لە کۆتاییدا گەشت بە تیۆری ڕێژەیی تایبەت. سەد ساڵ دواتر. فیزیایەکان زۆربەیان زیاتر لە ئاینشتاین سەبارەت بە گەردوون دەزانی. ئێستا ئێمە ئامڕازی گەورەترمان بۆ دۆزینەوە هەیە وەکو تاودەری تەنۆلکە، سوپەر کۆمپیوتەر، تەلەسکۆبی فەزایی و تاقیکردنەوەکانی لە شێوەی تاقیگەی لیگۆ کە کار لەسەر شەپۆلە کێشکردنیەکەکان دەکات. هێشتا هێزی خەیاڵ بەهێزترین سیفاتمانە. بەمە ئێمە دەتوانین لە هەر شوێنێکی فەزا و کاتدا بگەڕێین، لە کاتی لێخوڕینی ئۆتۆمبێل، وەنەوزدان لە ناو جێگە، یان گوێگرتن لە کەسێکی بێزارکەر لە ناو پارتیەکەدا دەکرێ شایەدی دیاردە زۆر سەرسوڕهێنەرەکانی سروشت ببین. لە کاتی منداڵیدا زۆر بە توندی حەزم لێ بوو بزانم شتەکان چۆن کار دەکەن. لەم ڕۆژانەدا زۆر ئاسانتر بوو شتەکانی مەشینێک لە یەک جیا بکەیتەوە و بیانخەیتەوە سەر یەک. من هەمیشە لە سەریەکخستنەوەی شتە یاریەکاندا سەرکەوتوو نەبووم. ناچار دەبووم پارچەکان بشکێنم. بەڵام پێم وایە زۆر زیاتر لە کوڕێک یان کچێکی ئێستا، ئەگەر بۆ نموونە هەوڵ بدات هەمان فێڵ بۆ مۆبایلێکی زیرەک بەکاربهێنێت فێر دەبووم. کارەکەی من ئێستاش بریتیە لەوەی شتەکان چۆن کار دەکەن. تەنها ئاستەکەی گۆڕاوە. ئیتر شەمەنەفەری یاریەکان ناشکێنم. لە جیاتی ئەوە هەوڵ دەدەم دیاری بکەم بە بەکارهێنانی یاساکانی فیزیا گەردوون چۆن کار دەکات. ئەگەر تۆ بزانی شتەکان چۆن کار دەکەن، دەتوانی کۆنتڕۆڵیان بکەیت. شتەکان زۆر سادە دەبنەوە کاتێک دەڵێم وەکو فڵان شت وایە. ئەمە هەوڵێکی شیرین و ئاڵۆزە کە لە ماوەی ژیانی هەرزەکاریمدا سەرنجی ڕادەکێشام و دڵخۆشی دەکردم. من لەگەڵ هەندێک لە گەورەترین زاناکانی جیهاندا کارم کردووە. بەختەوەرم لەو کاتە گرنگەدا ژیاوم، کە ئەو بوارەی هەڵمبژاردبوو لێکۆڵینەوەی لەسەر سەرچاوەی گەردوون دەکرد. زێهنی مرۆڤ لە شتە زۆر سەرسوڕهێنەرەکانە. ئەو دەتوانێ مەزنی و گەورەیی ئاسمانەکان و ئاڵۆزی بەشە بنچینەیەکانی ماددە تێبگات. لەگەڵ ئەوەشدا بۆ ئەوەی هەر زێهنێک بگات بە توانایی تەواو، پێویستی بە چەخماخەیەک هەیە، چەخماخەی پرسیار و سەرسوڕمان. زۆربەی کات چەخماخەکە مامۆستایەک لێی دەدا. با بۆتان ڕوون بکەمەوە. من کەسێکی ئاسان بۆ فێربوون نەبووم. لە فێربوون و خوێندنەوەدا هێواش بووم و دەستوخەتم زۆر ناخۆش بوو. بەڵام کاتێک تەمەنم 14 ساڵ بوو، مامۆستاکەم، دیکران تاتا، لە قوتابخانەی سێنت ئالباس، پیشانی دام چۆن وزەکەم کۆ بکەمەوە و هانی دام بە شێوەی خەلاقانە سەبارەت بە ماتماتیک بیر بکەمەوە. ئەو چاوەکانی منی بۆ ماتماتیک وەکوو ڕەشنووسی گەردوون کردەوە. ئەگەر سەیری ڕابردووی هەر کەسێکی نایاب بکەیت، مامۆستایەکی نایاب هەیە. کاتێک هەریەک بیر لەوە دەکەینەوە کە دەکرێ لە ژیاندا چی بکەین، بەختی ئەوەی دەتوانین چی بکەین دەگەڕێتەوە بۆ مامۆستایەک. بەهەرحاڵ توێژینەوە لەسەر پەروەردە و زانست و تەکنەلۆژیا زۆر زیاتر لە پێشوو لە مەترسیدایە بەهۆی قەیرانی ئابووری جیهانی و سیاسەتی ڕیازەتەوە. پشتگیری دارایی لە هەموو بوارەکانی زانستدا بە بڕێکی بەرچاو بڕدراوە. بە تایبەتی زانستی بنچینەیی بە خراپی زیانی پێگەشتووە. ئێمە هەروەها لە بەردەم دابڕان و تەریکمانەوەی کلتوریداین و بە ڕێژەیەکی بەرچاو دوور دەکەوینەوە لەو شوێنانەی پێشکەوتن دێتە ئاراوە. لە ئاستی توێژینەوەدا ئاڵوگۆڕی خەڵک لە نێوان سنوورەکاندا تواناییمان پێ دەبەخشێت توانایەکان بە خێرایی بگوازرێنەوە و خەڵکی نوێ بە ئایدیای جیاوازەوە لە پاشخانی جیاوازەوە وەربگێڕن. ئەمە بە ئاسانی دەکرێ پێشکەوتن دروست بکات. ئێستا ئەم پێشکەوتنە قورستر بووە. بەداخەوە ناکرێ لە کاتدا بۆ دواوە بگەڕێینەوە. ئێستا بەهۆی بریکیست، دانوستانەکانی بەڕیتانیا بۆ دەرچوون لە یەکێتی ئەوروپا و ترامپەوە و بەکارهێنانی سیاسەتی نوێ لە پەیوەندی لەگەڵ کۆچکردن و پەرەپێدانی پەروەردە، ئێمە شایەدی بێزارییەکی گشتی لە دژی پسپۆڕان بە زانستکارەکانیشەوەین. کەواتە چۆن دەکرێ لە داهاتووی پەروەردەی زانست و تەکنەلۆژیا دڵنیا بین؟ من دەگەڕێمەوە بۆ مامۆستاکەم، واتە بەڕێز تاتا. بنچینە بۆ ئایندەی پەروەردە دەبێت لە قوتابخانەکان و لەلای مامۆستا خۆشەویست و دڵسۆزەکانەوە بێت. بەڵام قوتابخانەکان تەنها چوارچێوەیەکی سەرەتایی پێشکەش دەکەن کە هەندێک جار فێربوونی بێ فکرانەی هاوکێشەکان و تاقیکردنەوەکان دەکرێ منداڵ لە زانست بێگانە بکات. زۆربەی خەڵک لە جیاتی چەندایەتی بۆ چۆنایەتی وەڵامدەرن. بەبێ ئەوەی پێویست بکات پەنا بۆ هاوکێشە ئاڵۆزەکان ببەن. کتێبە زانستیە گشتیەکان و وتارەکان هەروەها دەکرێ ئەو ئایدیایانە پێشکەش بکەن سەبارەت بە شێوازی ژیانمان. بەهەرحاڵ تەنها ڕێژەیەکی کەم لە خەڵک تەنانەت کتێبە هەرە سەرکەوتووەکانیش دەخوێننەوە. فیلمە بەڵگەنامەییە زانستیەکان ژمارەیەکی زۆر بینەریان هەیە، بەڵام ئەمە تەنها ڕێگەیەکە بۆ پەیوەندی دروستکردن. کاتێک لە ساڵانی 1960 دا من بوارەکەی خۆمم دەستپێکرد، گەردوونناسی لقێکی تەریک و تاریکی خوێندنی زانستی بوو. لە ئیمڕۆدا بەهۆی کارە تیۆریەکان و سەرکەوتنە تاقیگەییەکانی لە شێوەی پێکدادەری بۆزۆنی هیگز، گەردوونناسی گەردوونی بە ڕووماندا کردۆتەوە. هێشتا پرسیاری زۆر هەیە. وەڵام بدرێنەوە و کاری زۆر ماوە ئەنجام بدرێن، بەڵام ئێستا زۆر دەزانین و گەیشتووین بە سەرکەوتنێک کە لەم ماوە کورتەدا کەمتر کەسێک دەیتوانی تەسەوری بکات. بەڵام چی لە پێش ئەوانەدایە کە ئێستا گەنجن؟ من دەتوانم بە دڵنیاییەوە بڵێم داهاتوویان زیاتر لە هەموو ئەو کارانەی نەوەکانی پێشوو ئەنجامیان داوە بەندە لەسەر زانست و تەکنەلۆژیا. ئەوان دەبێت زۆر زیاتر لەوانی پێشوو سەبارەت بە زانست بزانن. چونکە ئەمە بە شێوەیەکی کەموێنە بەشێکە لە ژیانی ڕۆژانەیان. بەبێ ئەوەی زۆر پسپۆڕ بین، هەندێک هەوڵ هەیە دەکرێ بیانبینین و ئەو پرسیارانەی کە دەبێت ئێستا و داهاتوو ئێمە سەروکەلەی لەگەڵدا لێ بدەین، لەناو پرسەکاندا من ئاماژە دەکەم بە گەرمبوونی جیهانی، دۆزینەوەی فەزا و سەرچاوە بۆ حەشیمەتی ڕوو لە زیادبوونی زەوی و بە خێرایی خاشوبڕبوونی جۆرەکانی تر. پێویستە بەرە بە سەرچاوەکانی وزەی دووبارە نوێبووەوە بدەین، پیسبوونی زەریاکان، تیابردنی دارستانەکان و نەخۆشییە ئیپیدیەمەکان. ئەمانە تەنها هەندێک ناوی کەمن. هەروەها داهێنانی زۆر بۆ داهاتوو هەیە، کە شۆڕش لەو ڕێگایانەدا دروست دەکات کە ئێمە لەسەری دەژین، کار دەکەین، دەخۆین، پەیوەندی دەکەین و گەشت دەکەین. ژمارەیەکی زۆر بوار بۆ داهێنان لە هەموو لایەنەکانی ژیاندا هەیە. ئەمە سەرسوڕهێنەرە. ئێمە دەکرێ وەبەرهێنان لە کانزا نایابەکانی سەر مانگ بکەین. شوێنێک لە مەریخ بنیات بنێین و چارەسەر و دەرمان بۆ ئەو نەخۆشیانەی کە ئێستا بە بێ چارەسەر دادەنرێین بدۆزینەوە. ژمارەیەکی زۆر پرسیار لەسەر بوون هێشتا بێ وەڵامن. چۆن ژیان لەسەر زەوی دەستی پێکرد؟ ئاگایی چییە؟ ئایا کەسی تر لە دەرەوەی ئێرە هەیە یان ئێمە تەنیاین؟ ئەمانە پرسیارن بۆ نەوەی داهاتوو بۆ ئەوەی کاریان لەسەر بکەن. هەندێک خەڵک پێیان وایە کە لە ئیمڕۆدا مرۆڤایەتی لە لوتکەی پەرەسەندندایە و ئەمە هەموو ئەو شتەیە دەتوانێ دەستی بکەوێ. کە من هاوڕایان نیم. دەبێت هەندێک شت زۆر تایبەت سەبارەت بە مەرجە سنوورەکییەکانی گەردوونەکەمان هەبێت و دەکرێت زۆر تایبەتتر بێت لەوەی هیچ سنوورێک نەبێت. دەبێت هیچ سنوورێک بۆ هەوڵەکانی مرۆڤ نەبێت. وەکو من دەبینم ئێمە دوو بژاردەمان هەیە، یەکەم، پشکنینی فەزا بۆ هەسارە ئەڵتەرناتیڤەکان بۆ ئەوەی لەسەری بژین و دووەم، بەکارهێنانی پۆزەتیڤی زیرەکی دەستکرد بۆ پێشخستنی جیهانەکەمان. زەوی بۆ ئێمە زۆر بچووک دەبێتەوە و سەرچاوە فەزایەکانمان بە نرخێکی مەترسیدار بەرەو تەواوبوون دەچێت. مرۆڤ هەندێک دیاریی کارەساتباری پێشکەش بە هەسارەکەمان کردووە. لە نموونەی گۆڕانی کەشوهەوا، پیسبوونی ژینگە، بەرزبوونەوەی پلەی گەرمی، دابەزینی کڵاوە سەهۆڵیەکانی جەمسەری، تیاچوونی دارستانەکان و خاشەبڕبوونی جۆرەکان، بە لەبچاوگرتنی ئەم نموونانە، ڕوونە نرخی نمایی گەشەی دانیشتووان ناکرێ بۆ ماوەی 1000 ساڵی دواتر درێژەی هەبێت. یەکێک لە هۆکارەکانی تر بۆ دروستکردنی کۆڵۆنی لە هەسارەیەکی تر ئەگەری جەنگی ناوەکییە. تیۆرییەک هەیە دەڵێت هۆکاری ئەوەی ئێمە نەمانتوانیووە لەگەڵ بوونەوەرە فەزایەکاندا پەیوەندی بگرین ئەوەیە لە ئاستێکی پەرەسەندندا دەبێت بە ناهاوسەنگ و خۆی تێکدەدا. ئێمە ئێستا ئەو توانا تەکنەلۆژیایەمان هەیە کە هەموو بوونەوەرێکی زیندوو لەسەر زەوی بسڕینەوە. بەهۆی ئەم ڕووداوانەی لەم دواییەدا لە باکووری کۆریا بینیمان، ئەمە بیرکردنەوەیەکی بێ موبالەغە و نیگەرانکەرە. بەڵام من بڕوام وایە ئێمە دەکرێت دووری بکەین لەوەی دوایین بەربەرەکانێی بکەین. یەکێک لە باشترین ڕێگاکان بریتییە لەوەی بچینە فەزا و پشکنین بۆ تواناکانی مرۆڤ بۆ ژیان لەسەر هەسارەکانی تر بکەین. دووەم پەرەپێدان کە کاریگەری لەسەر داهاتووی مرۆڤایەتی دادەنێت بریتییە لە بەرزبوونەوەی زیرەکی دەستکرد. توێژینەوە لەسەر زیرەکی دەستکرد بە خێرایی لە پێشکەوتندایە. نیشانەکانی ئەم دواییانەی وەکو ئۆتۆمبێلی خۆسەری بێ شۆفێر، کۆمپیوتەرێک کە یاری گۆ دەباتەوە و یاریدەدەری دیجیتاڵی کەسی سیری و لە ئێستادا گۆگڵ و کۆرتانا بە تەواوی نیشانەی باڵەکانی ڕەگەزی ئایتین کە بەهۆی سەرمایەگوزاری بەرفراوان و بنیادنانی بنچینەی تیۆری پێشکەوتوو خۆراکی پێدەدرێت. ئەم سەرکەوتنانە لەوانەیە لە چاو ئەو شتانەی لە دەیەکانی داهاتوودا دێنە ئاراوە زۆر کەم ڕەنگ بن، بەڵام دەرکەوتنی سوپەر زیرەکی دەستکرد لەوانەیە باشترین یان خراپترین شت بێت کە بۆ مرۆڤایەتی ڕوودەدا. ناکرێت بزانین ئێمە بە شێوەی بێکۆتایی یارمەتیمان لە زیرەکی دەستکردەوە پێدەگات یان ئیهمال دەکرێین و وەلا دەنرێین، چونکە من کەسێکی پۆزەتیڤبینم. بڕوام وایە دەکرێت زیرەکی دەستکرد بۆ باشترکردنی جیهان بەکاربێنین، کە دەکرێ هاوشانی ئێمە کار بکات. ئێمە پێویستە ئاگاداری مەترسییەکانی بین، بیانناسین و باشترین ڕێگەی مومکین و بەڕێوەبردن بەکاربهێنین و ئامادەبین بۆ ئەنجامە پێشکەوتووەکانی بەگشتی. تەکنەلۆژیا گرنگترین کاریگەری لەسەر ژیانمان هەبووە. من لە ڕێگەی کۆمپیوتەرێکەوە قسە دەکەم. سوودم لە تەکنەلۆژیای یارمەتیدەر وەرگرتووە تاوەکو دەنگم بداتێ، کە نەخۆشییەکەم لێی سەندبووم. من بەختەوەر بووم کە دەنگەکەم لە سەرەتای دەستپێکی سەردەمی کۆمپیوتەردا کەسییەکان لە کیس چوو. ئینتێل بۆ زیاتر لە 25 ساڵ پشتگیری منی کرد و ئەو هەلەی دامێ هەموو ئەو کارە ڕۆژانانە بکەم کە حەزم لێیانە. لەم ساڵانەدا جیهان و ئەو تەکنەلۆژیایەی کاریگەری لەسەر داناوە بە شێوەی بەرفراوان گۆڕاون. تەکنەلۆژیا هەموو ئەو ڕێگانەی کە هەموومان لە ژیانماندا لەسەری دەژین گۆڕیوە، لە پەیوەندییەکانەوە بۆ توێژینەوەی جێنێتیکی، تاوەکو دەستڕاگەیشتن بە زانیاری زیاتر و زۆر زیاتر. ئەگەر تەکنەلۆژیا زیرەکتر بێت، دەرگای ئیمکانەکانی تر دەکاتەوە کە هەرگیز من ناتوانم پێشبینی بکەم. تەکنەلۆژیایەک کە ئێستا پەرەی پێدەدرێ بۆ پشتگیری خەڵکی نەتوان، دەبێت بەهۆی لابردنی بەربەستەکانی پەیوەندیکردن کە پێشتر لەڕێدا بوون. زۆربەی کات ئاماژەکانی تەکنەلۆژیای داهاتوو دەکرێ ببینرێت، دەنگ بۆ نووسین، خانووی خۆسەر، لێخوڕین بە وایەر، تەنانەت دووتایە، بۆ کەسانی نەتوان پەرەیان پێدراوە. ساڵەهایە ئەمانە ڕۆژانە بەکاردێن. ئەم سەرکەوتنە تەکنەلۆژیایە بەهۆی چەخماخەی ئەو ئاگرەیە کە لە ناخماندایە. واتە هێزی خوڵقان. ئەم خوڵقاندنە دەکرێ فۆرمی زۆر بێت، لە دەستکەوتە فیزیایەکانەوە بۆ فیزیای تیۆری، بەڵام زۆر زیاتر لە ڕێدایە. ئامێرەکانی پەیوەندیی مێشک دەکرێ بۆ پەیوەندی خێراتر و ڕوونتر بەکاربهێنرێ. لەلایەن خەڵکی زۆرترەوە بەردەوام بەکاردەهێنرێت. من ئێستا فەیسبووک بەکاردەهێنم. ئەمە هەلم دەداتێ ڕاستەوخۆ لەگەڵ هاوڕێ و لایەنگرانمدا بۆ پانتایی جیهان گفتوگۆ بکەم و ئەوان دەتوانن ئاگاداری دوایین تیۆریەکانم بن و وێنەکانم لە گەشتەکانمدا ببینن. ئەمە هەروەها ڕێگەیەکە من دەتوانم ببینم منداڵەکانم چی دەکەن پێش ئەوەی خۆیان پێم بڵێن. بە هەمان شێوە، ئینتەرنێت، تەلەفۆنە مۆبایلەکانمان، وێنەگری پزیشکی، گەشتی مانگی دەستکرد و تۆڕە کۆمەڵایەتیەکان تەنها لە چەند نەوە پێشترەوە کاریگەری بڕوانەکراویان داناوە و جیهانی داهاتوومان بە شێوەیەک دەگۆڕێت کە ئێمە بۆ تێگەیشتن لێی زۆر لە سەرەتاداین. زانیاری بە تەنهایی نامانگەیەنێت بەم شوێنە، بەڵکو زیرەکی و خەلاقیەتیش هەن. ئەوانەی بەڕێوەن یەکجار زۆرن و من هیوادارم ئەم دوورنمایە ئیلهامێکی گەورە بە مێرمنداڵانی قوتابخانەکان لە ئیمڕۆدا بدات. بەڵام ئێمە ئەرکی سەرشانمانە دڵنیا بین لەوەی منداڵەکانمان نە تەنها هەل، بەڵکو حەزی تەواویان بۆ لێکۆڵینەوە لە زانست لە قۆناغە سەرەتایەکانەوە هەیە و دەتوانن توانایەکەیان بۆ دروستکردنی جیهانێکی باشتر بۆ هەموو ڕەگەزی مرۆڤ بخوڵقێنن. من بڕوام وایە داهاتووی فێربوون و پەروەردە لە ئینتەرنێتدا دەبێت. خەڵک دەتوانن وەڵام بدەنەوە و کارلێک بکەن. بە شێوەیەک ئینتەرنێت هەموومانی وەکو تۆڕە دەمارەکانی مێشکێکی گەورە پێکەوە بەستووەتەوە. بە وەها زیرەکییەکەوە بۆچی وەها توانایەکامان نەبێت؟ کاتێک من گەورە دەبووم هێشتا ئەم قسەیە ڕێگەپێدراو بوو کە فڵانی حەزی لە زانست نییە. نەک سەبارەت بە خۆم، بەڵکو لە کۆمەڵگەدا و کەسیش نیگەران نەبوو. بابەتەکە ئیتر ئەمە نییە. با ڕوونتر قسە بکەم. من باسی ئەوە ناکەم دەبێت هەموو خەڵک ببن بە زانستکار. من ئەمە بە شتێکی باش نازانم. چونکە جیهان پێویستی بە هەموو توانایەکانە. بەڵام من لایەنگری ئەوم کە هەموو لاوەکان دەبێت ئاشنا و دڵنیا بن لە بابەتەکانی دەوروبەری زانست و هەر شتێک کە دەیانەوێ هەڵیبژێرن بۆ ئەوەی ئەنجامی بدەن. ئەوان دەبێت لە باری زانستیەوە خوێنەوار بن و لەگەڵ پێشکەوتنەکان لە زانست و تەکنەلۆژیا بگونجێن بۆ ئەوەی زیاتر فێر بن. جیهانێک کە تەنها ژمارەیەکی کەم خەڵکی هەڵبژێرراو توانای تێگەیشتنیان لە زانست و تەکنەلۆژیای پێشکەوتوو و بەکارهێنانەکانی هەبێت، بە ڕای من جیهانێکی تەنگ و ترسناکە. من بە جدی گومانم هەیە لەوەی کە پڕۆژە سوودمەندە درێژخایەنەکان وەکو پاککردنەوەی زەریاکان یان چارەسەری نەخۆشییەکان لە وڵاتانی تازەپێگەیشتوو لە ئەولەویەتدا بێت. لەوە خراپتر، ئەو تەکنەلۆژیایەمان دەستکەوێت کە بە دژی خۆمان بەکاری بێنین و لەوانەیە توانای ئەوەمان نەبێت بیوەستێنین. من بڕوام بە سنوورداریەکان نییە. بۆ هەموو ئەو شتانەی دەتوانین لە ژیانی کەسی خۆماندا ئەنجامی بدەین و ئەوەی زیرەکی دەتوانێت لە گەردووندا ئەنجامی بدات، ئێمە لەسەر لێواری دۆزینەوە گرنگەکان لە هەموو بوارەکانی زانستدا وەستاوین. بێگومان جیهانەکەی ئێمە لە 50 ساڵی داهاتوودا زۆر دەگۆڕێت. ئێمە ئەوە دەدۆزینەوە چی لە بیگ بانگدا ڕوویداوە. تێدەگەین ژیان چۆن لەسەر زەوی دەستی پێکرد. تەنانەت لەوانەشە بزانین ئایا ژیان لە شوێنی تری گەردوون هەیە. لە کاتێکدا بەختی پەیوەندیکردن بە بوونەوەرە زیرەکە فەزایەکان لەوانەیە زۆر کەم بێت. گرنگی ئەم دۆزینەوەیە هێندە هەیە کە نابێت لە هەوڵدان ڕاوەستین. ئێمە بەردەوام دەبین بۆ پشکنینی شوێنە نیشتەجێبوونەکانی گەردوون بە ناردنی ڕۆبۆت و مرۆڤ بۆ فەزا. گرنگی ئەم دۆزینەوەیە لەوەدایە ناکرێ بەردەوام سەیری ناوخۆمان لەسەر هەسارەیەکی بچووک و بەردەوام ڕوو لە پیسبوون و قەرەباڵخی بکەین. بە ڕێگەی هەوڵە زانستییەکان و داهێنانە تەکنەلۆژیایەکان، لە هەمان کاتدا کە هەوڵ دەدەین کێشەکانی سەر زەوی چارەسەر بکەین، دەبێت سەیری دەرەوە، واتە پانتایی گەردوون بکەین. من وەکو کەسێکی گەشبین بڕوام وایە لە کۆتاییدا ژینگەیەک بۆ نیشتەجێبوونی مرۆڤ لە هەسارەیەکی تر دەدۆزینەوە. ئێمە دەچینە دەرەوەی زەوی و فێر دەبین لە فەزادا بژین. ئەمە کۆتایی چیرۆکەکە نییە، بەڵکو سەرەتای ئەو شتەیە کە من هیوادارم بگات بە چەند ملیارد ساڵ و ژیان بە گەردووندا بڵاوببێتەوە. خاڵی کۆتایی، کە ئێمە لە ڕاستیدا هەرگیز نایزانین لە کوێ دۆزینەوەی زانستی دواتر دێتە ئارا و کێ دەیدۆزێتەوە، هاتنە ئارای وروژان و سەرسامی بەهۆی دۆزینەوە زانستییەکانەوە، خوڵقاندنی هەلی داهێنەرانە و لە دەستڕەست بۆ دەستڕاگەیشتن بە زۆرترین موخاتەبی لاو، بە بەربڵاویی بەختی دۆزینەوە و ئیلهامدان بە ئاینشتاینی نوێ بەرز دەکاتەوە، لە هەر کوێیەک بێت. لە بیرت بێت سەرت بەرز بگرە و ملت شۆڕ مەکە و کۆڵ مەدە. هەوڵ بدە هەست لەگەڵ ئەو شتەدا دروست بکەی کە دەیبینی و خۆت سەبارەت بە دروستبوونی گەردوون سەرسام بکە. کونجکۆڵ بە. هەرچەند ژیانت لەوانەیە قورس بێت، بەڵام هەمیشە هەندێک شت هەیە ئەنجامیان بدەیت و تێیاندا سەرکەوتوو بیت. گرنگ ئەوەیە نەسرەوی. هێزی خەیاڵت ئازاد بکە و داهاتووت بنەخشێنە. چی ئایدیایەکی گۆڕانی جیهانە؟ چ گەورە بێت چ بچووک، تۆ حەزت لێیە لەلایەن مرۆڤایەتییەوە بچیتە بواری جێبەجێکردنەوە؟ وەڵامەکەی ئاسانە، من حەزم لێیە پەرەپێدانی توانای ناوەکیی ناوکەیەک بوون کە سەرچاوەیەکی بێکۆتایی لە وزەی پاک دەخاتە بەردەستی ئێمە و گۆڕان بۆ ئۆتۆمبێلی کارەبایی ببینم. ناوکەیەکبوون سەرچاوەیەکی وزەی کردەکییە کە وزەیەکی فراوان دەخاتە بەردەستی ئێمە بە بێ ئەوەی ببێتە هۆی پیسبوون یان گەرمبوونی جیهانی. پاشەکی، لوسی هاوکینگ لە ڕۆژێکی لێڵ و تەماوی بەهاری کەمبریج لەگەڵ زنجیرەیەک ئۆتۆمبێلی ڕەشدا بەرەو کڵێسەی گەورەی سێنت ماری، کڵێسەی زانکۆ کە بە شێوەی باو ئەکادیمییە بەرجەستەکان لەوێ ڕێوڕەسمی ناشتنیان بۆ دەکرێ، دەچووین. بە پێچەوانەی هەمیشەوە شەقامەکان بێدەنگ بوون. کەمبریج لە چۆڵ دەچوو. تەنانەت یەک گەشتیاری سەرگەردانیش بەدی نەدەکرا. تەنها ڕووناکییە تیژەکان لە لایتە شینەکانی مۆتۆرسکێلێتی پۆلیسەکانەوە دەبینران کە هاوڕێیەتی ئەو تەرمەیان دەکرد جەنازەکەی باوکمی هەڵگرتبوو. کاتێک بەڕێکەوتین، کەم ترافیکەکە وەستێنرا. پاشان بەرەو لای چەپ گەڕاینەوە. بە درێژایی شەقامە زۆر بەناوبانگەکەی کینگ پاراد، دڵی خودی کەمبریج، حەشامەتێکی زۆری خەڵکم بینی کە هەرگیز ئەو ژمارە زۆرەی خەڵکم بە بێدەنگی نەبینیبوو. بانەر، ئاڵا، کامێرا و مبایلەکان بەرز کرابوونەوە. ژمارەیەکی زۆر لە خەڵک جادەکانیان پڕ کردبوو و بە ڕێزی تەواوە وەستابوون. سەرۆکی پاسەوانەکانی گانڤیل و کەیوز، کۆلێژەکەی باوکم لە کامبریج، نیشانەی ماتەمینی دابوو لە کڵاوەکەی و چڵێک ئابوونسی بە دەستەوە گرتبوو و بە ویقارەوە بە درێژی جادەکە هەنگاوی دەنا بۆ ئەوەی بگات بە ئۆتۆمبێلی تەرمەکە و لەگەڵی بچێتە ناو کڵێسەوە. پوورم دەستمی دەگوشی. هەردووکمان فرمێسک بە چاوانمان هاتە خوارەوە و بە گوێمدا چرپاندی، ئەو حەزی لەمە بوو. لەو کاتەوەی باوکم مردووە زۆر شت ڕوویان داوە حەزی لێیان بوو. من زۆر حەزم لێبوو بکرێ ئەو ئەمانە بزانێت. حەزم لێبوو ئەم میهرەبانییە نائاساییە ببینێت کە بەرەو ئەو لە هەموو جیهانەوە دەهات. حەزم لێبوو بکرێ ئەو بزانێت چەندیان خۆش دەوێ و بە ملیۆن خەڵک کە هەرگیز نەیانبینیوە ڕێزی دەگرن. حەزم لێبوو بزانێت لە وینستنمێنستەر ئابی لە نێوان دوو زانای گەورە، ئیسحاق نیوتن و چارلز دارویندا نێژراوە و لە کاتێکدا لە ناو زەوی ڕاکشاوە، دەنگی بە ڕادیۆ تەلسکۆب بەرەو کونەڕەشێک دەچێت. ئەو هەروەها سەرسام بوو بە هەموو جەنجاڵییەی لە دەوروبەریدا لە ئارادا بوو. بە شێوەیەکی سەرسوڕهێنەر پیاوێکی خاکەڕا بوو، لە کاتێکدا حەزی لە سەرنجدان بوو. وا دەردەکەوت بە هۆی ناوبانگەکەیەوە بێزار دەبوو. لە کاتێکدا کتێبەکەم بۆ کۆدەکردەوە، دەربڕینێک کەوتە بەرچاوم، ئەگەر من بەشدارییەکم هەبووبێت. ئەو تەنها کەسێکە وشەی ئەگەری لە ڕستەکانیدا بەکارهێنابێ. من پێم وایە هەموو کەسێک بە باشی دڵنیایە لەو شتەی هەیبووە و لەو بەشدارییەی کردوویەتی وەکو هەردوو زاڵبوونی بەهێزی کارەکانی لەسەر گەردوونناسی و پشکنینی خودی ڕێسەی گەردوون و شەهامەتە بە تەواوی ئینسانیەکەی و جەسارەتەکەی لە ڕووبەڕووبوون لەگەڵ تەنگەشەکاندا لە کاتێکدا سنوورە بەرزەکان لەو کاتەدا لە تەحەمولدا نەمابوو. ئەو ڕێگەیەکی دۆزییەوە بۆ ئەو دیوی سنوورەکانی مەعریفە. من بڕوام وایە ئەم پێکهاتانە بوو ئەوی کردبوو بە هێمایەک بۆ دەستڕاگەیشتن بۆ بگەیشتن ئەو ئازاری دەکێشا بەڵام شێلگیر بوو زۆر زەحمەت بوو بەڵام تەواو هەوڵی بۆ پەیوەندی دەدا لەگەڵ هەوڵەکانیدا لە کاتێکدا توانای جوڵەی لەدەست دەدا بەردەوام خۆی لەگەڵ کەرەستەکەیدا دەگونجاند ئەو وشەکانی بە وردی هەڵدەبژارد هەر بۆیە ئەوان کاتێک لە دەنگێکی ئەلکترۆنی تەختەوە دەهاتن. زۆرترین کاریگەرییان هەبوو بە شێوەیەکی سەیر ڕەوان دەبوون کاتێک بەکاری دەهێنان. کاتێک ئەو قسەی دەکرد خەڵک گوێیان دەگرت. چی لە دیدار بوایە لە NHS، سێرڤسی تەندروستی نیشتیمانی، یان سەبارەت بە کشانی گەردوون، هەرگیز ئەو هەلەی لەدەست نەدەدا نوکتەیەکی تێبهاوێ و جووڵەی چاوەکانی هەستی تێدەهاویشت. هەروەها باوکم پیاوی خانەوادە بوو. ڕاستییەک کە تاوەکو فیلمی تیۆریەکەی هەموو شت لە 2014 دا بڵاودەوە لای زۆرترینی خەڵک ون بوو، بە دڵنیاییەوە لە ساڵانی 1970 دا ئاسان نەبوو کەسێکی نەتوان جەستە بدۆزیتەوە کە هاوسەرێکی هەبێت و منداڵەکانی هیچ کامیان ئەو هەستە بەهێزەی ئەستێرەناسی و سەربەخۆییان نەبوو. وەکو منداڵێکی بچوک، کە بە توندی بێزار بوون لەوەی خەڵکی غەریبە بە ئاسانی سەیرمان بکەن و هەندێک جار بە سەرسوڕمانەوە، بە تایبەتی کاتێک باوکم ویلچەرەکەی بە خێرایی شێتانە بە ناو کەمبریجدا لێدەخوڕی و دوو منداڵی قژبژی بلوند شانبەشانی زۆربەی جار ڕایان دەکرد و هەوڵیان دەدا ئایسکرێم بخۆن. پێم وابوو یەکجار زۆر جەسوورە. من هەوڵم دا سەیرێکی ڕابردوو بکەم. بەڵام پێم وانییە بتوانم. خەمی سەر دڵم ناهێڵێت ئەوەی پێویستە بیڵێم. بە تایبەتی بگەڕێمەوە بۆ ڕوخسارێکی منداڵانە کە ڕوخساری بە مەساسەی تواوە تەڕ بووە. بە هەر جۆرێک بیری لێ بکەیتەوە منداڵییەکی ئاسایی نەبوو. من دەمزانی و نەشمدەزانی. پێم وابوو زۆر ئاساییە ژمارەیەکی زۆر پرسیاری تەنگەشەیی قورس بکەم، چونکە ئەمە ئەو شتە بوو کە لە ماڵەوە دەمانکرد. پێم وابوو ئەوە باشە، وەکو دەگوترێت، کاتێک چاوم پڕ بوو لە ئاو، لە تاقیکردنەوەیەکی خۆمانەدا بوو، لەسەر سەلماندنەکەی بۆ بوونی خودا، کە چەخماخەی لە مندا لێدا. ئەمە چاوەڕوان نەکراو بوو. وەکو منداڵێک خۆم بە زیرەک نەدەزانی، من بڕوام وابوو برا گەورەکەم و براکەی تریشم لە زۆر لایەنەوە لە من زیرەکترن، بەڕاستی ئێستاش وایە. من پشوویەکی خانەوادەییم لە بیرە کە وەکو زۆر لە پشووە خانەوادەیەکانی تر من لەگەڵ کۆنفرانسێکی فیزیادا بوو لە دەرەوەی وڵات. براکەم و من دەچووینە هەندێک لە وتارەکان، بە تایبەتی بۆ ئەوەی هەل بە دایکمان بدەین کە هێندە چاودێریمان نەکات. لەو ڕۆژانەدا وتارەکانی فیزیا زۆر گشتی نەبوون و بە دڵنیاییەوە بۆ منداڵ نەبوون. من لەوێ دادەنیشتم و شتی بێ مانام لەسەر دەفتەرەکەم دەنووسی، بەڵام براکەم ئەنیشکە باریکەکە دەخستە سەر ڕانی و پرسیارێکی لە پێشکەشکەرە ئەکادیمییە هەڵکەوتووەکە دەکرد و باوکم لە شانازیدا سوور دەبوویەوە. زۆر جار لێم دەپرسن کچی ستیڤن هۆکینگ وەکوو چی وایە؟ و بە دڵنیاییەوە وەڵامی کورت بۆ ئەمە نییە کە شتەکە ڕوون بکاتەوە. من دەتوانم بڵێم کە بەرزەکان زۆر بەرزە. نزمەکان زۆر قووڵ و شتێک هەیە لەو ناوڕاستەدا کە بە لای ئێمەوە ئاساییە. لە تەمەنی هەرزەکاریدا باری ئاسایی وەکوو خەڵکی تر بۆ ئێمە لە ئارادا نەبوو. لەگەڵ تێپەڕینی کاتدا خەمی بچووک کە لە سەری مندا بوو، بە قووڵی بیرم لێ دەکردەوە، دەکرا بۆ هەمیشە بچێتە ناو ئەزموونەکانمەوە. تا ڕادەیەک دڵنیا نیم ئەوەشم بوێ. هەندێک جار تەنیا دەمەوێ بیر لە دوایین قسەکانی باوکم بکەمەوە کە پێمی دەگوت. تۆ نابێت نیگەران بیت، چونکە کچێکی خۆشەویست بووی. من هەرگیز لە لای ئەو دلێر نەبووم و بە تایبەتی بە سروشت کەسێکی دلێر نیم. بەڵام ئەو پیشانی دەدام کە دەکرێ هەوڵ بدەم. ئەو هەوڵە لەوانەیە گرنگترین بەشی ئازایەتی بێت. ئەو هەرگیز شەرمی لە خەبات نەدەکرد. لە تەمەنی 75 ساڵیدا بە تەواوەتی ئیفلیج بوو و تەنها دەیتوانی چەند ماسولکەیەکی ڕوومەتی بجوڵێنێت. هێشتا هەموو ڕۆژێک هەڵدەستا و دەستێک چاکەت و پانتۆڵی لەبەر دەکرد و دەچووە سەر کار. ئەو شتگەلێکی گرنگی بۆ ئەنجام دەدان هەبوو. خۆی بە شتی نزمەوە خەریک نەدەکرد. بەڵام من مەجبوورم بڵێم سەبارەت بەو مۆتۆر سکیل سوارانەی لە ڕێوڕەسمی ناشتنەکەیدا بەشدار بوون، ئەو هەموو ڕۆژێک بانگی دەکردن کە لە ماڵەکەیەوە لە کەمبریج هاوڕێیەتی بکەن تاوەکو شوێنی کارەکەی. خۆشبەختانە سەبارەت بەم کتێبەش ئاگادار بوو. ئەمە یەکێک بوو لە پڕۆژەکانی، کە لە دوایین ساڵەکانی ژیانیدا لەسەر زەوی کاری لەسەر کردبوو. ئایدیاکەی بریتی بوو لەوەی نووسینە نوێیەکانی پێکەوە لە بەرگێکدا کۆبکاتەوە، وەکو هەموو شتە باشەکانی کە پێش مردنی ڕوویدا. من ئارەزووم دەکرد نوسخە کۆتایەکەی ببینێت. پێم وایە زۆر شانازی بەم کتێبەوە دەکرد و لەوانەیە لە کۆتاییدا ددانی پێدا بنایە کە ئەو لە کۆتاییدا کارێکی باشی کردووە. لوسی هاوکینگ، جوڵایی 2018. سوپاسگوزاری. دەزگای میراتی ستیڤن هاوکینگ سوپاسی ئەم بەڕێزانەی خوارەوە دەکات بۆ یارمەتییەکەیان لە کۆکردنەوەی ئەم کتێبەدا، کیپ سۆرن، ئیدی ڕێدمان، پۆل داڤیس، سیش شۆستاک، دم ستیڤانی، شیرلی، تام نەبارۆ، مارتین ڕیس، ماڵکوم پێری، پاول شیلارد، ڕۆبێرت کیربی. نیک داڤێس، کەتی کرایکی، کریس سیمس، داگ ئابرامز، جێنیفێر هێرشی، ئان سپیر، ئانسیا بەین، جۆناتان وود، ئێلیزابێس فرۆستەر، یۆری میلنێر، تۆماس هێرتۆگ، ما هاوتینگ، بین بۆوی و فایدۆکەر. ستیڤن هاوکینگ بەهۆی کارە داهێنراو و زانستییەکانی لە ماوەی کارەکەیدا بە باشی ناسراو بوو لە کارکردن لەگەڵ هاوڕێیەکانی لەسەر باسە زانستییە ڕەچەشکێنەکان تاوەکو هاوکاریکردنی تیمی نووسەرانی شانۆنامەی سیمپۆنسۆن لەم ساڵانەی دواییدا پێویستی بە بەرزکردنەوەی ئاستی پشتگیری ئەوانەی لە دەوروبەری بوون بوو هەم بە شێوەی تەکنیکی و هەم بە شێوەی یارمەتیدانی پەیوەندی. دەزگای میرات سوپاسی هەموویان دەکات کە یارمەتی ستیڤنیان دا پەیوەندی لەگەڵ جیهاندا بەردەوام بێت. کتێبەکانی ستیڤن هاوکینگ، کورتەیەک لە مێژووی کات، کونە ڕەشەکان و گەردوونە کۆرپەکان و وتارەکانی تر، تیۆرییەک بۆ هەموو شت، کورتەی مێژووی کات، کتێبی وێنەیی، گەردوون لە توێکڵە گوێزێکدا، کورتەیەک لە مێژووی کات، دیزاینی مەزن، کورتەی ژیانی من، وەڵامە کورتەکان بۆ پرسیارە گەورەکان، کتێب بۆ منداڵ. سەبارەت بە نووسەر، ستیڤن هاوکینگ بۆ ماوەی 30 ساڵ پرۆفیسۆری لوکاسی ماتماتیک لە زانکۆی کەمبریج بوو و ژمارەیەکی زۆر خەڵات و شانازی پێ بەخشراوە وەکو مەدالیای سەرۆک کۆماری بۆ ئازادی، کتێبەکانی بۆ خوێنەری گشتی بریتین لە کورتەیەک لە مێژووی کات، کورتەی مێژووی ژیانم، کۆمەڵە وتاری لە کونە ڕەشەکانەوە بۆ گەردوونی کۆرپە، تیۆرییەک بۆ هەموو شت، گەردوون لە توێکڵە گوێزێکدا، هەروەها لەگەڵ مۆلۆدینۆدا کورتیلەیەک لە مێژووی کات و دیزاینی مەزن. ئەو هەروەها هاونووسەری زنجیرەیەک کتێبی منداڵانە لەگەڵ کچەکەیدا نووسیویەتی کە بە کلیلی سیحری جۆرج بۆ گەردوون دەست پێ دەکات. ستیڤن هاوکینگ ساڵی 2018 مرد.